بسم اللە الرحمن الرحیم کتێبخانەی ڕۆشنایی دەنگی ناسنامەی کتێب ناوی کتێب شادیەکانی ڕوح و چوار وتاری تر نووسینی سەید قوتب وەرگێڕانی هێمن خورشید نەخشەسازی ئەحمەد محەمەد ساڵی چاپ 2012 زایینی ژمارەی سپاردن 2576 ی ساڵی 2010 ی پێدراوە. نارین بۆ چاپ و بڵاوکردنەوە. خوێندنەوە، لەیلا عەلی ڕەحمان ڕەحیمی. کارە دەنگیەکان، ستافی ڕۆشنایی دەنگی. پێشکەش ڕۆژێک پێی وتم نەمرم دەتکەم بە تەها حوسێن ئەو قسەیە بۆ ئەو تەمەنەی من بوومەلەرزەیەک بوو هەموو گیانمی هەژاند لەو ڕۆژەوەی ڕۆمانی شەرق المتوسطی عەبدولڕەحمان مونیفیشی دایە دەستم بیخوێنمەوە بووم بە مرۆڤێکی تر ئەو ڕۆژە خاڵی وەرچەرخان بوو لە ژیانمدا، لەو ڕۆژەوە فێری عەڕەبی بووم، پەیوەندی من و مامۆستا سەلاح نەجیب تا ئێستاش هەر بەردەوامە، ڕاستە ئەو بە چاوی هاوڕێیەک لە من دەڕوانێت، وەلی من خۆم هەر بە قوتابیەکەی جاران دەزانم، ئەدی نەگوتراوە، ئەوەی پیتێکی فێر کردووم کردوومی بە خوڵامی خۆی؟ لەگەڵ ئامادەکردن و وەرگێڕانی ئەم کتێبەدا زۆر ماندوو بووم و زۆریشم خۆش دەوێت، بۆیە بە شایانی ئەوەی دەزانم وەک دیارییەکی بچکۆلە پێشکێشی ئەوی بکەم، بە هیوام لێمی وەربگرێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. پێشەکی، لاپەڕە حەوت. دەربارەی ئەم کتێبەی بەردەستت. ئەم کتێبەی دەیخوێنیتەوە لە دوو بەش پێک دێت، بەشی یەکەمیان بە قەڵەمی بەندە نووسراوە و بەشی دووەمیان بە خامەی سەید قوتب. ئەو بەشەی نووسینی سەیدە لە دوو سەرچاوە وەرگیراوە، سەرچاوەی یەکەمیان نامیلکەی، افراح الروح، ە و لە 17 کورتە وتار پێک دێت، دووەمیشیان چوار وتاری وەرگیراوە لە کتێبی دیراساتی ئیسلامییەوە، وتارەکانیش بریتین لە، ضریبە الظل، العبید، قوة الکلمە و ادب الانحلال. کاری من لەم کتێبەدا هەم نووسینە و هەم وەرگێڕان و هەم کۆکردنەوە. لە بەشی یەکەمی کتێبەکەدا کورتەیەکم دەربارەی ژیانی سەید قوتب نووسیوە، هەندێ ڕوونکردنەوە و بۆچوونی خۆمم دەربارەی سەید خستۆتە ڕوو، بەرهەمەکانی سەیدم بە وردی بەرچاوی خوێنەر خستووە. لە کۆتاییشدا بەراوردێکم لە نێوان دوکتور عەلی شەریعەتی و سەید قوتبدا کردووە. هەندێ بیروڕا لەم کتێبەدا خراونەتە ڕوو، خوێنەر دەتوانێت سوودێکی باشیان لێ وەرگرێت. جورئەت دەکەم بڵێم لە هیچ شوێنێکی تردا دەستی ناکەوێت. ئەو بەراوردەشی کە لە مابەینی شەریعەتی و سەیددا کراوە، ئەوەندەی ئاگادارم تا بە ئێستا نە لە زمانی فارسی و نە لە عەڕەبیشدا نەکراوە. لە بەشی دووەمی کتێبەکەدا من وەرگێڕم، ئەوەی کردوومە بە کوردیکردنی کۆمەڵێک دەقی سەید قوتبە، بەڵام چۆن وەرگێڕانێک؟ وەرگێڕان لە هەر بوارێکدا بێت هەر سەخت و مەترسیدارە. دەستبردن بۆ تەرجومەی دەق لە کاری مینههەڵگرتنەوە دەچێت، تەنها ساتێک ئاگات لە خۆت ببڕێت کارەساتێک دەقەومێنێت. ئەدی ئەگەر وەرگێڕانەکەی تەرجومەی تێکستی ئەدەبی بێ و خاوەنی ئەو تێکستەش سەید قوتب بێت، خوێنەر ئازادە لەوەی بڕوا نەکات، بەس ڕاستییەک هەیە ناتوانم بیشارمەوە، چەندین شەو تا بانگی بەیانی بە دیار وەرگێڕانی ئەم چەند لاپەڕەی بەردەستتانەوە دانیشتووم و بەرەنگاری خەوم کردووە و نەبێت سەرەتا سەرەتام بێت لە کاری وەرگێڕاندا یان لە مانای تێکستەکە تێنەگەیشتبم یان وشەی کوردیم دەست نەکەوتبێت نەخێر بەڵکو سەر لەبەر ئەو دەقانی وەرم گێڕاون کێشم بۆ داناون دەڵێم کێش نەک سەروا واتە تۆ ئەگەر بە سەلیقەوە بیخوێنیتەوە لە هیچ شوێنێکدا هەست بە نەبوونی شیعریبوونی نووسینەکە ناکەیت، ڕێک پەخشانێک دەخوێنیتەوە، ڕاستە سەید خۆی بەو شێوە نەینووسیوە، وەلی تەنها ڕێگە بۆ پاراستنی تام و چێژ و هەروەها ڕوحی سەید لە نووسینەکەدا ئەم کارە بوو، هەرچی ترم بکردایە هەقی دەقەکەم نەدەدا، هەر ئەمەیش ناچاری کردووم لە هێندێ شوێندا دەستکاری لە فۆرمی دەقەکەدا بکەم و پابەندی تەرجومەی حەرفی نەبم. دوای ئەو هەموو ماندووبوونە ئێستا دەتوانم بڵێم ئاسوودەم، ئیشێکی وا دەکەم و سەید قوتب بە خوێنەری کورد دەناسێنم. ئاخر ئەوە نزیکەی شەش ساڵە خەیاڵی ئەم کارەم لەسەردایە و جورئەت ناکەم دەستی بۆ ببەم و هەر ئەمڕۆ بەیانی دەکەم. نازانم چۆن ئەو خەڵکە هەروا کتێبی 200 لاپەڕەیی و 600 لاپەڕەیی دەکەنە کوردی و نەک خوێنەر، بگرە خۆشیان لێی تێناگەن و. کەچی لە شەرمدا نابن بە دڵۆپێک ئاو و ناچن بە ناخی زەویدا. کارێکی تریشم کۆکردنەوەی کۆمەڵێک دەقە لە دووتوێی کتێبەکەدا. ئاخر من نەهاتووم پەرتووکێکی عەڕەبی حازر وەربگێڕم بۆ کوردی، من چوار بابەتم لە کتێبێک دەرهێناوە و لەگەڵ نامیلکەیەکی تردا پێکەوە لە شێوەی کتێبێکدا بڵاوی دەکەمەوە. ئەو چوار وتارەیشم لە نێو 35 وتاردا هەر لە خۆڕایی هەڵنەبژاردووە، بابەتی ئەو وتارانە لە تەک بابەتی نامیلکەکەدا بە یەک دەچن، بە یەک جیاوازییەوە، وتارەکان توندن و بابەتەکانی نامیلکەکە نەرم. دەکرا ناوی کتێبەکەمان بنایە ئاو ئاور، وەلی بۆ پاراستنی ناوی شادییەکانی ڕۆح ئەوەمان نەکرد. زۆر حەز دەکەم کاتێکی خۆش لەگەڵ خوێندنەوەی ئەم کتێبەدا بەسەر بەریت. دڵنیاشم هەر وا دەبێت. هێمن خورشید سەموود، 19 ی 11 ی 2010. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بیرۆکەی ئامادەکردنی ئەم کتێبە چۆن ڕسکا؟ لاپەڕە 11. نزیکەی شەش ساڵ لەمەوبەر ڕۆژێک لە کەلارەوە بۆ سلێمانی دەڕۆیشتم، لەناو پاسدا نامیلکەی ئەفراح الروحم کردەوە، دەستم بە خوێندنەوەی کرد. هەر لەوێدا خەیاڵی وەرگێڕانی کەوتە سەرمەوە. لێ هەر زوو پەشیمان بوومەوە. هەر زوو پەشیمان بوومەوە بە خۆم وت، ئەم نووسینە مەگەر کەسێکی وەک هەژار موکریانی بیکاتە کوردی، دەنا هەرچۆنێک بێت و هەرکەس بیکات هەقی خۆی ناداتێ. ئەم خەیاڵە دوای ساڵێ بوو بە کردار و وردە وردە دەستم کرد بە وەرگێڕانی نامیلکەکە کە بریتییە لە 17 بابەتی زۆر کورت و دواییش بە زنجیرە لە ڕووپەڕی ڕۆژنامەدا بڵاوم کردنەوە. ڕاستت بوێت هەرچەند خەڵکانێک لەملاو ئەولاوە دەستخۆشییان بۆ دەناردم و سەری لارینەبوونیان بۆ وەرگێڕانەکەم دەلەقاند، وەلی خۆم لێی ڕازی نەبووم. چەند ساڵ دواتر وەختێ کتێبی دیراساتی ئیسلامییەکەی سەید قوتبم خوێندەوە، شێوازی نووسینی ئەوەندەی تر سەرنجی ڕاکێشام و هەستم کرد چەند وتارێکی تێدایە بۆ ئەوە دەشێن لەگەڵ نامیلکەی ئەفراح الروحەکەدا پێکەوە لە یەک کتێبدا چاپ بکرێن. وابزانم یەکەم دانەی ئەم چوار وتارەم ساڵی 2008 وەرگێڕا، کەچی لەبەر سەرقاڵی و تاڕادەیەکیش کەمتەرخەمی، وەرگێڕانی سێ وتارەکەی تر چەند ساڵێک دواکەوت. کاتێک لە وەرگێڕانی هەموو بابەتەکان بوومەوە، بیرم بۆ ئەوە چوو کورتەیەکیش دەربارەی ژیانی سەید بنووسم و بیخەمە دووتوێی کتێبەکەوە. بەرهەمی ئەو خەیاڵە ئەم کتێبەیە کە بە نیازی بیخوێنیتەوە. ڕاستەکەی نووسینی بابەتێک بە ناوی سەید قوتب، مرۆڤ لە نێوان یاران و نەیارانیدا چەند ساڵێکە بیرمی بە خۆیەوە خەریکاندووە. ئاخر کەسانێک هەن سەید بە فریشتە دەزانن و پێیان وایە هەڵەی نییە، لە بەرامبەردا هەندێکی تر بە ئەهریمەن و سەری هەموو خراپەیەک لێی حاڵی بوون و لە هەر کوێ کەسێک بکوژرێت یان باڵەخانەیەک گڕی تێبەربێت بە گوناهی ئەو و پلانی ئەوی دادەنێن، هەردوولایشان ستەمێکی زۆر لەو مرۆڤە گەورە دەکەن. من دەمەوێت لە ڕێگای وەرگێڕانی کۆمەڵێ دەقی بەرز و ناوازەیەوە سەید قوتب بە خوێنەری کورد بناسێنم. سەید لەم وتارانەدا ئەو سەیدە تووڕەی معالم فی الطریق نییە، ڕاستت بوێت وەک دوکتور حەسەن حەنەفی دەڵێت معالم لە زینداندا نووسراوە، زیندانیش لە ژیانی مرۆڤدا قۆناغێکی نائاسایی و هەڵاوێردراوە. سەید قوتب بە پێچەوانەی ئەوانەی بە ناوی ئەوەوە خەڵک دەکوژن و خۆیان دەتەقێننەوە، مرۆڤێکی دڵاوا و هەست ناسک بوو، لە ژیانیدا قەت ئازاری کەسی نەدابوو، چەکی دەستی قەڵەمەکەی بوو، ئەو شاعیر بوو، بڕوا دەکەن شاعیر خەڵک بکوژێت؟ شاعیر کینە لە دڵ بگرێت؟ حەز دەکەم بابەتەکانی ئەم کتێبەی بەردەستت کە مشتێکن لە خەرواری نووسینەکانی ئەو، بە وردی بخوێنیتەوە، تا خۆت بگەیت بەو باوەڕەی من پێی گەیشتووم و دڵنیا بیت لەوەی نووسین و بیروباوەڕەکانی سەید قوتب هەڵگری واتاکانی مرۆڤدۆستی و ڕاستیویستین نەک تیرۆر و کوشتن، ئومێدەوارم لە داهاتوودا بتوانم بابەتی زێتریش لەم بارەوە بڵاو بکەمەوە. زۆر دڵنیام لەوەی تا ئێستاش لە کۆمەڵگەی کوردیدا کەمن ئەوانەی سەیدیان وەک خۆی ناسیوە، ئەگەر نەڵێم هەر نین نابێت بەلامانەوە سەیر بێت، لە دونیای عەڕەبیشدا سەید قوتبناسانی ڕاستەقینە دەگمەنن. سەیدیش وەک زۆر خاوەن بیری پێش خۆی، بۆتە قوربانی شەڕی ئایدئۆلۆژی نێوان دوو بەرە. باشترین گەواهی دەستیشمان ئەوەیە تا هەنووکە هیچ دەزگا و خانەیەکی بڵاوکردنەوە لە جیهانی عەڕەبی و ئیسلامیدا نییە هەڵستابێت بە چاپکردنی سەرجەم بەرهەمەکانی. ئەوانەی خۆیان بە میراتگری بیری سەید قوتب دەزانن، بەرەیەک لە ئیسلامییەکانن. ئەوان نەک هەر پێیان نەنگییە ئەو کتێبانەی کە بەر لە ئیسلامیبوونی نووسیوینی چاپ بکەنەوە، بەڵکو هەوڵ دەدەن لە بیری خەڵکیشیان ببەنەوە. ئەمان دەیانەوێت تەنها سەیدی معالم فی الطریقمان پێشان بدەن. بۆ ئەم کارەیشیان پاساویان ئەوەیە سەید خۆی لە کۆتایی ژیانیدا دەستبەرداری نووسینە کۆنەکانی بووە و تەبەڕای لێیان کردووە. بە بڕوای من نە هیچ کەس و لایەنێک و نە تەنانەت خودی نووسەریش مافی ئەوەی نییە نووسینەکانی قۆناغێک لە قۆناغەکانی تەمەنی بسڕێتەوە یان ڕێ لە خەڵکی بگرێت بیانخوێننەوە هەر شتێک نووسرا و بڵاو کرایەوە ئیتر چەند موڵکی نووسەرە بەو ئەندازەیە ماڵی خوێنەریشە. سەیر لەوەدایە نووسینە کۆنەکانی سەید شتێکی ئەوتۆیان تێدا نییە جێگەی شەرم بێت تا هەوڵی شاردنەوە و فەرامۆشکردنیان بدرێت. ئیتر نازانم ئەو برادەرانە بۆ پێیان قەڵسن. ئەم بابەتانەی لەم کتێبەدا دەیخوێنیتەوە هیچ کامیان لە قۆناغی ئیسلامیبوونیدا نەنووسراون، کەچی لە شێوە و لە ناوەرۆکیشدا لوتکەی جوانین. لە بەرامبەر ئیسلامیەکاندا بەرەیەکی تر هەن بێ ئاگا یان بە ئەنقەست سەید قوتب وەک دێو پێشانی خەڵکی دەدەن، ئەم کارەیش یان لە نەفامیەکی کوشەندەوە سەرچاوەی گرتووە و یان ئەو پەڕی بی ئەخلاقی و نائینسانیە. سەید قوتب وەک هەر یەکێک لە ئێمە مرۆڤ بوو، مرۆڤ بوو بە یەک جیاوازیەوە، ئەو شاعیر بوو، هەستی ناسکتر بوو، توانایی بێدەنگبوونی لە ئاست گەندەڵی و ستەم و بێدادیدا کەمتر بوو، هەر ئەوەیش وای کرد دژی دەسەڵاتێک بوەستێتەوە کە خۆی بەشێک بوو لە هۆکاری دەسەڵات گرتنەدەستی، ئاخر ئەو بە نووسین و بە کرداریش پشتیوان و هاندەری شۆڕشی ئەفسەرانی ئازاد و دژی دەسەڵاتی پاشایەتی بوو. کەچی دوای شۆڕش بۆی دەرکەوت هیچ شتێک نەگۆڕاوە، ئەوەی گۆڕاوە تەنها ناو و کەسەکانن، ناوەرۆک خراپتر بووە. ئەو پیاوە لاوازە دڵی شێری لە سنگدا هەڵگرتبوو. ئەوە بوو لە ئەدیبێکەوە کە مەرەکەب ئامرازی نووسینی بوو، گۆڕا بۆ سەرسەختترین نەیاری دەسەڵاتی ستەمکاری و سەرەنجام بە خوێنی ناوی خۆی لە مێژوودا تۆمار کرد. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. نامیلکەی شادیەکانی ڕوح، افراح الروح، لاپەڕە 15. تا ئێستاش زۆرێک لە خوێنەران و تەنانەت هەندێک لە توێژەر و لێکۆڵەرانیش بە هەڵە لە هەقیقەتی نامیلکەی افراح الروح گەیشتوون. کەسانێک وا دەزانن نامیلکەکە نووسراوی سەید نییە و هی محەممەد قوتبی برایەتی. هەندێک خەڵکیش وتوویانە نامەکەی سەیدە و لە سەروەختی زیندانیبوونیدا بۆ ئامینەی خوشکی ناردووە. ڕاستێکەی هەردوولایان بە هەڵەدا چوون. شادێکانی ڕوح بریتییە لە کۆمەڵێک یادگاری و خاتیرە و بیری تایبەتی. سەید ئەو کاتەی لە ئەمریکا بووە لە شێوەی چەند نامەیەکی دۆستانەی تایبەتدا ناردوونیەتێوە بۆ براکەی و خوشکەکانی و هەروەها بۆ هاوڕێکانی لە میسر و وڵاتانی عەڕەبی و فەرانسە و ئینگلترا. دواییش داونیەتیە دەست عادل الغەزبانی سەرنووسەری گۆڤاری الکتاب بۆ ئەوەی بڵاویان بکاتەوە. چونکە پێی وابووە بۆ بڵاوکردنەوە دەشێن، ئاخر پێشتر عادڵ زۆر داوای لێکردبوو بۆ گۆڤارەکەی بنووسێت، کەچی غەزبان ئەو نامانەی بڵاو نەکردنەوە و بڕوای وابوو نامەی شەخسین و بۆ بڵاوکردنەوە دەست نادەن، ئەم کارەیشی لەبەر خاتری سەید کرد، لەوە دەترسا خوێنەران بەوە تۆمەتباری بکەن کە هیچی پێنەماوە و ناچار بووە نامە تایبەتیەکانی بڵاو بکاتەوە. کاتێک سەید لە ئەمریکا گەڕایەوە، عادڵ نامەکانی بۆ گەڕاندەوە. دواتر سەید هەندێک لەو نامانەی لە چوارچێوەی بابەتێک بە ناونیشانی مقال فی الادب والحیاة لە ژمارەی مانگی نەیسانی 1951 ی گۆڤاری الکتاب دا بڵاو کردەوە. پێشتریش وتارێکی لە ژێر سەرەناوی اضواء من بعید دا لە ژمارەی شوباتی 1950 ی هەمان گۆڤاردا بڵاو کردبۆوە. وەختی سەید لە ساڵی 1954 دا دەستگیر کرا، گۆڤاری الفکری تونسی چەند بڕگەیەکی لەو دوو وتارە هەڵبژارد و لەژێر ناونیشانی اضواء من بعید دا بڵاوی کردەوە. بەدوای ئەویشدا گۆڤاری الایمانی مەغریبی دووبارە بڵاوی کردەوە. پاشان خانەی بڵاوکردنەوەی الدار العلمیەی بەیروت لە ساڵی 1971 دا هەمان وتاری گۆڤاری الفکری لە شێوەی نامیلکەیەکدا لە ژێر ناوی افراح الروح دا چاپ کرد. چونکە لە سەرەتای نامیلکەکەوە نووسرابوو، خوشکی ئازیزم، ئەو نووسینانە پێشکەشن بە تۆ. هەندێک کەس وا تێگەیشتن گوایە ئەو نووسینە نامەیەکی سەیدە و لە زیندانەوە بۆ ئامینەی خوشکی ناردووە. کەواتە نامیلکەی شادییەکانی ڕۆح. کۆمەڵێک نامەن کە سەید قوتب لە ئەمریکاوە بۆ دۆست و خزمانی ناردوونیەتیەوە. سەید دەربارەی هەستی خۆی لە کاتی نووسینی ئەو نامانەدا دەڵێت، وا هەستم دەکرد وەختێ خەریکی نووسینی ئەو نامانە دەبم، زێتر لە حەقیقەتی خۆمەوە نزیکم. بە ڕادەیەک بەو فکر و خەیاڵانەوە دەژیام و لە هەست و ڕەفتارمدا ڕەنگیان دەدایەوە. ئەو ئارامییە دەروونییەی بە هۆی ژیان لەگەڵ ئەم بیرۆکانەوە دەستم کەوت، وام هەست دەکرد وەختی خەریکی نووسینی ئەو نامانە دەبم، زێتر لە حەقیقەتی خۆمەوە نزیکم. بە ڕادەیەک بەو فکر و خەیاڵانە دەژیام و لە هەست و ڕەفتارمدا ڕەنگیان دەدایەوە. ئەو ئارامییە دەروونییەی بە هۆی ژیان لەگەڵ ئەم بیرۆکانەوە دەستم دەکەوت، هەموو ساتێک و هەموو ڕۆژێکی ژیانی پڕ کردبووم لە شادی. هەستم دەکرد جیاوازییەک نییە لە نێوان ئەوەی بە خەڵکی دەیڵێم و ئەوەی بۆ خۆم لە ژیانمدا پیادەی دەکەم. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. کتێبی دیراسات ئیسلامیە، لاپەڕە 18. ئەم کتێبە ساڵی 1953 بڵاو بووەوە. پێکهاتووە لە 35 وتار کە سەید بەر لە شۆڕش و ماوەیەکی کەمی دوای شۆڕش لە گۆڤارە ئەدەبیەکاندا وەک الرسالە، الدعوە، الاشتراکیە، اللواء الجدید و هەتا دواییدا بڵاوی کردبوونەوە. وتارەکان لە شێوازێکی بەهێزدا داڕێژراون و تیایاندا سەید بە شێوەیەکی توند و چاونەترسانە و بێ پەردە هێرشی کردووەتە سەر گەندەڵی و بەدڕەوشتی و ستەمکاری کە لە کۆمەڵگەی میسری ئەو وەختدا بڵاو ببوونەوە. چاپی یەکەمی ئەم کتێبە بەڕێز محب الدین الخەتیب پێشەکی بۆ نووسیوە. ئەو نازناوی لسان الدین، زمانی ئایینی، بە سەید بەخشیوە. هەروەها وتوویەتی گرینگترین ئاکاری سەید بریتییە لە بەهێزی، ئەدەبەکەیشی بە ئەدەبی بەهێز ناوبردووە. هەروەها باسی ئەوەیشی کردووە کە چۆن وشەکانی سەید هێزی زۆر و ستەمی وڵاتی بێزار کردووە. هەر لەوێدا هیوای خواستووە سەید هەر ساڵەی کتێبێکی ئاوا بخاتە بازاڕەوە و خوێنەران و ڕۆشەنبیرانی پێ دڵخۆش بکات. لە چاپەکانی دواییدا پێشەکیەکەی ئەلخەتیب لابراوە، ئێمە تەنها چوار وتاری نێو ئەم کتێبەمان هەڵبژاردووە وەک لە پێشەوە باس کرا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. کورتەیەک لە ژیانی سەید قوتب لاپەڕە 19. سەید قوتب ئیبراهیم ئەلشاژلی نۆ ی ئۆکتۆبری 1906 ی میلادی لە گوندی موشەی سەر بە پارێزگای ئەسیوت لە وڵاتی میسر لەدایک بووە. ئەو کوڕی یەکەمی دایکێتی و دوای خوشکێکی دێت کە بە سێ ساڵ لێی گەورەترە و زڕبرایەکیشی لە باوکەوە کە زۆر لەم گەورەترە. سەید خوێندنی سەرەتایی لە گوندەکەی خۆیاندا تەواو کردووە، پێش تەمەنی دە ساڵی قورئانی لەبەر کردووە، ساڵی 1920 ڕۆیشتووە بۆ قاهیرە و پەیوەندی بە قوتابخانەی مامۆستایانی بنەڕەتییەوە کردووە و دواییش بڕوانامەی لێهاتوویی فێرکردنی بنەڕەتی بەدەستهێناوە، لە ساڵی 1932 دا بڕوانامەی بەکەلاریۆسی لە بواری ئادابدا لە کۆلێژی دارولعلوم بەدەستهێناوە و بۆ ماوەی شەش ساڵ خەریکی وانەوتنەوە بووە. ماوەیەکیش چاودێری یاردەدەر بووە لە نووسینگەی وەزیری مەعارفی ئەو کات، ئیسماعیل القەبانی. پاشان بەهۆی ناکۆکییەوە لەگەڵ پیاوانی وەزارەتدا دەستی لە کار کێشاوەتەوە، وەک نووسەرێکیش نووسینەکانی لە گۆڤارگەلی وەک، الاهرام، الاسبوع، الرسالە، الشرق الجدید، العالم العربی دا بڵاو کردووەتەوە. سەید قوتب سەرەتا بە حیزبی وەفد و بە تایبەت نووسەرە بەناوبانگەکەی عەباس مەحموود و نووسینە چێژدارەکانی سەرسام بووە. ئەو بە تەواوی کەوتبووە ژێر کاریگەری بیروباوەڕەکانی عەباس مەحموود عەقادەوە و بە توندی بەرگری لێدەکرد. لە سەرەتای چلەکانی سەدەی بیستەمەوە وەک پشکنەری پەروەردەیی کاری کردووە. لەو سەروبەندەدا حەزی بۆ خوێندنەوەی ئەدەبی عەڕەبی زیادی کردووە. هەر لەو ماوەیەدا چەند کتێبێکی لە نموونەی کتێب و شەخسیات، النقد الادبی، اصول المناهجە، نووسیوە. پاشان ڕووی کردووەتە نووسینی ئیسلامی و کتێبی، التصویر الفنی فی القرآن، ی نووسیوە. ئەم کتێبە دوایی لە کاتی خۆیدا پێشوازێکی گەرمی لەلایەن ئەدیبان و زانستخوازانەوە لێ کرا. خوێندن لە ئەمریکا، لاپەڕە 21. ساڵی 1948 نێردرا بۆ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ دیراسەکردنی پەروەردە و پرۆگرام. لەو ماوەیەدا سەید بابەتی جۆراوجۆری دەربارەی ژیان لە ئەمریکادا دەنووسی و هەر لە ڕۆژنامە میسریەکاندا بڵاو دەکرایەوە، لەوانەیش وتارێک بوو بە ناونیشانی ئەمریکا التی رأیت تێیدا دەڵێت، گەلێک مەبەستی گەلی ئەمریکایە، لە دونیای زانست و کاردا لە لوتکەی گەشە و پێشەوەچووندایە، کەچی لە دونیای هەست و ڕەفتاردا هێندە سادەیە، هێشتا پێپلکە سەرەتاییەکانی مرۆڤایەتی نەبڕیوە، بگرە لە پێشی سەرەتاییشەوە لە هەندێ لایەنی هەستکردن و هەڵسوکەوتەوە. هەر خۆی دەگێڕێتەوە لەوێ بە بزووتنەوەی ئیخوانولموسلمین و دامەزرێنەرەکەی حەسەنولبەننا ئاشنا بووە، ئەو وەختەی حەسەن بەننا تیرۆر کراوە، بینیویەتی ئەمریکایەکان خۆشی دەکەن و ئاهەنگ دەگێڕن، ئەمەش کاری زۆری لێ کردووە و بڕیاری داوە هەر کات گەڕایەوە بۆ وڵاتەکەی ئەم بزووتنەوەیە بە باشی بناسێت. سەید دوای ماوەیەک کشمەکشی دەروونی و سەرگەردانی لە مابەین تەوژمە ڕۆشەنبیرییە ڕۆژئاوایەکانیدا خۆی لە ئاوێنەی لێکۆڵینەوە کۆمەڵناسی و قورئانەکاندا دۆزیوەتەوە. وەک خۆی دەڵێت بەهۆی هێرشی فکری ڕۆژاوایەوە زۆربەی ڕۆڵەکانی وڵاتەکەی گرفتاری ئەم دەردە بوون، وەلی سەید گەڕایەوە سەر خۆی و بە گۆشەی 180 پێچەوانە بوویەوە تا ئەو ڕادەیەی تیۆرییە کۆمەڵناسییەکانی ڕۆژئاوای بە تەواوی ڕەت کردەوە. نەک هەر ئەوە، بگرە قایل نەبوو جیهانبینی ئیسلامی دەربارەی خودا و گەردوون و ژیان و مرۆڤ لە کەسانی وەک ئیبن سینا و ئیبن ڕوشد و فارابیشەوە وەربگرێت، چونکە پێی وابوو فەلسەفەی وان سێبەری فەلسەفەی ئیغریقییە. دوای گەڕانەوە بۆ میسر، لاپەڕە 23. لە 23 ی ئابی 1952 دا، سەید لە ئەمریکاوە بۆ میسر گەڕایەوە و لە نووسینگەی وەزیری مەعارفدا دەست بە کار بوو. وەزارەتی مەعارف زیاد لە جارێک لە شوێنێکەوە بۆ شوێنێکی تری گواستەوە، ئەویش ئەمەی پێ قەبووڵ نەکرا. هەر بۆیە لە ڕێکەوتی 18 ی ئۆکتۆبری 1952 دا دەستی لە کار کێشایەوە. لە دوای دامرکانەوەی جەنگی دووەمی جیهانی، بارودۆخی ئابووری و سیاسی وڵات خراپتر بوو، لەو نێوەندەشدا بزووتنەوەی ئیخوانولموسلمین ڕۆڵێکی بەرچاویان لە هۆشیارکردنەوە و چاکسازیدا بینی، هەر بەو هۆیەشەوە ژمارەیەکی بەرچاو لە ڕۆشەنبیران ڕوویان لێکرد و چوونە ڕیزیەوە. لەو لایەشەوە سەید قوتب پرۆژەیەکی ئیسلامی بەدەستەوە بوو، بڕوای وابوو هەر دەبێت نەوەیەکی ئیسلامی پەیدا بێت مرۆڤایەتی لەم بارودۆخە ڕزگار بکات. دەکرێت بڵێین سەرەتای پەیوەندی نێوان سەید قوتب و ئیخوانولموسلمین کتێبی العدالە الاجتماعیە فی الاسلام بوو، کتێبەکە ئاوا پێشکەش کرابوو بەو گەنجانەی چاوی خەیاڵم وەک تارمایی دەیانبینێت، بەڕێوەن و هاتوون ئەم ئایینە بگێڕنەوە و سەرەتا چۆن بوو ئاوا تازەی بکەنەوە، لە پێناوی خوادا بجەنگن، بکوژن و بکوژرێن. ئیخوانیکان ئەو گەنجانە بە خۆیان تێگەیشتن، بۆیە لێی نزیک بوونەوە، لێی نزیک بوونەوە و گرینگییان پێدا و بە دۆستی خۆیانیان زانی، تا سەرەنجام پێوەندیی پێیانەوە کرد و چووە ڕیزی بزووتنەوەکەیانەوە، بوو بە بەرپرسی بەشی بانگەواز تێیدا. وردە وردە پەیوەندی سەید لەگەڵ ئیخوانولموسلمیندا پتەوتر بوو. لە لایەکی تریشەوە هەندێ سەرچاوە باس لەوە دەکەن کە سەید قوتب تەنها کەسی مەدەنی بووە لە کۆبوونەوەکانی ئەنجومەنی شۆڕشدا ئامادە بێت، ئەو ئەنجومەنەش ئەفسەرانی ئازادیخواز بە سەرکردایەتی جەمال عەبدولناسر پێکیان هێنابوو و هەر ئەوانیش شۆڕشیان بەسەر دەسەڵاتی مەلیک فاروقدا کرد و حوکم پاشایەتیان بۆ کۆماری گۆڕی. بە بڕوای بەندە هۆی پەیوەندیکردنی سەید بە بزووتنەوەی ئیخوانەوە و هەروەها بە ئەفسەرانی ئازادیخوازیشەوە تەنها یەک شت بوو ئەویش بێزاری و بێئومێدبوونی سەید بوو لە چاکبوون و چاکسازی لە دەسەڵاتی پادشایەتیدا. عەرەب دەڵێن، الغریق یستنجد بالحشیش، ئەو بەدوای ڕزگارکەرێکدا دەگەڕا ئەو دۆخە سەرەوبن بکات، نەفسبەرزی سەیدیش لە کەس شاراوە نییە، ئەگەر بۆ نموونە تەماشایەکی وتاری ئەدەبی توانەوە بکەیت کە لەم کتێبەی بەردەستتدا هەیە، بە ڕوونی بۆت دەردەکەوێت سەید بە پلەی یەکەم ڕقی لە کاسەلێسان و قەڵەمفرۆشانە، ئەوانەی تا ڕۆژێک پێش شۆڕش ماستاویان بۆ دەسەڵات دەکرد و دوای بەرپابوونی شۆڕشیش بەملادا ڕوویان وەرگێڕا ڕوویان وەرگێڕا. ئاخر ئەو لە وەزارەتی مەعارفدا دەوامی کردووە و نووسەر بووە و باش ئاگاداری کایە و شوێنە بەناو ڕۆشەنبیریەکان بووە، لەم وەڵاتەی خۆیشماندا زۆر دەزگای ڕاگەیاندن و ڕۆژنامە و گۆڤار باس لە گەندەڵی دەکەن و ڕۆژ لە دوای ڕۆژ لە سایەی سادەیی و فەقیرحاڵی خەڵکەوە تیراژیان بەرز دەبێتەوە، کەچی خۆیان تا نوکی لوتیان غەرقی گەندەڵین. تا نزیکتر دەبیتەوە لێیان و باشتر دەیانناسیت، پاشەڵپیسی و ناپاکیانت زیاتر بۆ دەردەکەوێت. هەندێک باس لە پەیوەندی نێوان جەماڵ عەبدولناسر و سەید قوتب دەکەن، گوایە پەیوەندییان تا ماوەیەک دوای شۆڕشیش هەر پتەو بووە. کەس نازانێت چۆن ئەم دوو دۆستە وا لە پڕ بوون بە دوژمنی یەکتر. لە ساڵی 1954 دا هەواڵێکی سەرنەگرتوو بۆ تیرۆرکردنی ناسر لە ناوچەی مونشیە درا، دوای لێکۆڵینەوە و بەدواداچوون، بزووتنەوەی ئیخوان بە پلاندانەری ئەو کارە تۆمەتبار کرا. هەڵمەتێکی بەرفراوانی دەستگیرکردن و ڕاوەدوونانی ئەندامانی بزووتنەوەکە لەلایەن دەسەڵاتەوە دەستی پێکرد و زۆریان لێ دەستگیرکران و لە کونجی زیندان توند کران، یەکێک لەوانیش سەید بوو، ئەو حوکمی 15 ساڵ زیندانی بەسەردا درا لە پاڵ ئەشکەنجەدانێکی زۆری ڕۆحی و جەستەییدا. دوای دە ساڵ لە 1964 دا بە هەوڵی عەبدولسەلام عارفی سەرۆک کۆماری ئەو وەختی ئێراق ئازاد کرا. کەچی هەشت مانگ تێنەپەڕیبوو جارێکی تر دەستگیر کرایەوە. لەو ماوەیەی لە زینداندا بوو زۆربەی کاتەکانی بە نووسین و بانگەوازەوە بەسەر دەبرد. بەرهەمی هەوڵی ئەو ماوەیەشی تەفسیرە بەناوبانگەکەی بوو کە بە فی ظلال القرآن ناسراوە و لە شەش بەرگدا لەلایەن دارالشەرقەوە چاپ کراوە. هەروەها هەر سێ کتێبی معالم فی الطریق و هذا الدین و المستقبل لهذا الدینیشی هەر لە زینداندا نووسی. لە ساڵی 1966 دا حوکمی لە سێدارەدانی بەسەردا درا، لە 29 ی ئابی 1966 و لە تەمەنی 59 ساڵیدا پەتی سێدارە لە گەردەنی ئاڵا و لە دونیا ماڵاوایی کرد. سەید قوتب و لە سێدارەدان، لاپەڕە 27. مرۆ تەنها یەک ژیانی هەیە، هەروەخت بزانێت بەرەو ڕووی مەرگ دەبێتەوە، ئامادەیە هەرچی هەیە بیبەخشێت بە مەرجێ لە مردن ڕزگاری بێت. ژیان خۆشە، ئاخر مردن واتە نەمان. سەیدیش مرۆو بوو، وەلی لە مردن نەدەترسا. ئێمە بۆ لە مردن دەترسێین؟ چونکە ژیانمان خۆش دەوێت و بڕوامان بە ژیانێکی نادیار کە دوای مردن پێی دەگەین لاوازە. دەنا ئەگەر کەسێک بۆ خوا خۆی یەکلایی کردبێتەوە، پەلەی ئەوەیەتی ڕۆژێک زووتر بە دیداری دۆست بگات. دەگێرنەوە سەید کاتێک هەواڵی ئەوەی پێدرا حوکمی ئیعدامی بۆ دەرچووە، یەکسەر وتویەتی الحمدللە پانزدە ساڵە هەوڵمدا تا شەهادەت بەدەست بێنم. ڕۆژی جێبەجێکردنی حوکمەکەی دوای ئەوەی لەسەر کورسی ئیعدام دانرا و پەتیان لە گەردنی ئاڵاند، پێشنیازی ئەوەیان خستە بەردەمی واز لە بانگەواز بۆ جێبەجێکردنی شەریعەت بهێنێت، لە بەرامبەر فەرمانی لێخۆشبوونی بۆ دەردەچێت، کەچی ئەو لە وەڵامدا وتی هەرگیز داوای لێبوردن لە کارکردن لەگەڵ خوادا ناکەم، ئینجا وتی ئەو پەنجەیەی لە نوێژدا شایەتی بۆ یەکتاپەرستی خوا دەدات ڕەتی دەکاتەوە تەنانەت یەک پیتیش بنووسێت کە هێمای داننان بێت بە دەسەڵاتی تاغوتدا. پێیان وت دەی کە داوای لێبوردن ناکەیت داوای لێخۆشبوون لە سەرۆک بکە، لە وەڵامدا وتی بۆ بپاڕێمەوە؟ ئەگەر ئەو حوکمەی بەسەرمدا دراوە حەقە ئەوا من بە حوکمی حەق ڕازیم، ئەگەر حوکمەکەیش پووچە من لەوە گەورەترم لە پووچ بپاڕێمەوە. هەروەها دەگێڕنەوە بەر لە ئیعدام کردنی، مەلایەک دەنێرنە لای و پێی دەڵێت شایەت و ئیمان بێنە، سەیدیش پێی دەڵێت تەنانەت تۆیش بۆ ئەوە هاتوویت تا شانۆگەریەکە تەواو بکەیت، برا ئێمە وا لە پێناوی لا الە الا اللە دا دەکرێین بە دارا و تۆیش بە لا الە الا اللە وە نان دەخۆیت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەرهەمەکانی سەید لاپەڕە 28 سەید قوتب لە نووسینی کتێبدا کەمێک دوا کەوتووە نزیکەی 28 ساڵی ژیانی تەنها خەریکی نووسینی وتار و هۆنراوە بووە وەختێ لە ڕووی فکریەوە بە تەواوی پێگەیشت دەستی بە بڵاوکردنەوەی کتێب کرد ژمارەی کتێبەکانی لاپەڕە 28 ئەو کتێبانەی سەید خۆی ئامادەی کردوون و لە شێوەی کتێبدا ڕێکی خستوون 26 کتێبن، 25 یان لە ژیانی خۆیدا چاپ بوون، 26 ەمینیشیان کە کتێبی مقومات التصور الاسلامی یە دوای 20 ساڵ لە شەهیدبوونی چاپ کراوە. هەڵبەت لە لوتکەی کتێبەکانیدا تەفسیرە بەناوبانگەکەی فی ظلال القرآن وەستاوە. ئەم کتێبە سەرەتا لە سی بەشدا دەرچوو، وەک بڵێی سی کتێب بێت نەک یەکێک. کتێبە لە چاپدراوەکانی دەکرێن بە دوو بەشەوە، یەکەم، کتێبە ئەدەبییەکانی و ژمارەیان 13 کتێبە، دووەم، کتێبە ئیسلامیەکانی و ئەمانیش ژمارەیان 13 کتێبە. یەک، مهمة الشاعر فی الحیاة، ڕەخنەی ئەدەبی 1933. دوو، الشاطئ المجهول، دیوانی شیعر، 1935. سێ، نقد کتاب مستقبل الثقافە فی مصر، ڕەخنە، 1939. چوار، التصویر الفنی فی القرآن، لێکۆڵینەوەی ڕەوانبێژی، 1945. پێنج، الاطیاف الاربعە، بە هاوبەشی لەگەڵ خوشک و براکانیدا، حەمیدە، محەمەد و ئامینە، هەریەکەیان هەندێ یادەوەری و تێڕامانی جوانیان نووسیوە. شەش، طفل من القریە، 1946، لە شێوەی بایۆگرافیدا نووسراوە. بە شێوەیەکی ئەدەبی ژیانی خۆی نووسیوەتەوە و کتێبەکەی پێشکەشی تەها حوسێن کردووە. حەوت، المدینە المسحورە، 1946، چیڕۆکێکی ئەفسووناوی ئەفسانەییە. هەشت، کتب و شخصیات، ڕەخنەی ئەدەبی، 1946. نۆ، ئەشواک، چیڕۆکی خۆشەویستییەکی ڕاستەقینەیە کە لە ژیانی خودی سەیددا ڕووی داوە. دە، مشاهد القیامە فی القرآن، لێکۆڵینەوەیەکی ڕەوانبێژی، 1947. 11، ڕەوضە الطفل، بریتییە لە زنجیرە چیڕۆکێکی منداڵان، بە هاوکاری هەریەک لە ئامینە سەعید و یوسف مراد بڵاوی کردووەتەوە و تەنها دوو بەشی لێ دەرچووە، ئەو دوو بەشە ساڵی 1947 لەلایەن دارالمعارفەوە لە میسر چاپ کراوە. 12، القصص الدینی للاطفال، لەگەڵ بەڕێز عەبدولحەمید جودەت السەحاردا بەشی یەکەمی زنجیرەی چیڕۆکی ئایینی بۆ مناڵانیان دەرکردووە، ناونیشانی بەشی یەکەمیان ناونابوو چیڕۆکی پێغەمبەران و لە 18 چیڕۆک پێکهاتبوو. 13، الجدید فی اللغە العربیە. 14، الجدید فی المحفوظات. دوو کتێبی مەنهەجین و تایبەتن بە قوتابیانی وەزارەتی مەعارف، سەید لەگەڵ چەند کەسێکی تردا دایان ناوە. لە ساڵی 1965 لە سەرەوەختی زیندانیکردنیدا بە بڕیاری حکوومی ئەو کتێبانە لە مەنهەجی خوێندن هەڵگیران. 15، النقد الادبی، اصوله و مناهجه، ڕەخنەی ئەدەبی، 1948. 16، العدالە الاجتماعیە فی الاسلام، لە ساڵی 1949 دا بڵاو کراوەتەوە و بە یەکەم نووسینی ئیسلامی دادەنرێت. 17، معرکە الاسلام والراسمالیە، 1951. 18، السلام العالمی والاسلام، 1951. 19، فی ظلال القرآن، ڕاڤەی تەواوی قورئانە و یەکەمجار لە سی جوزئدا چاپ کراوە. سەرەتا لە گۆڤاری ئەلموسلیموندا بە زنجیرە بڵاوی کردووەتەوە. دواتر لە زینداندا تەواوی کرد و بە دە بەشەکەی سەرەتایشدا چۆوە و بەنیاز بوو بە هەر سی بەشەکەیدا بچێتەوە، بەڵام مردن ڕێی نەدا ئەو کارە بکات. دوای شەهیدبوونیشی چەندین دەزگا و خانەی بڵاوکردنەوە بە شێوەیەکی نایاسایی چاپیان کردووەتەوە تا دواجار بە شێوەیەکی یاسایی لەلایەن دارالشەرقەوە لە شەش بەرگدا چاپ کراوە و ئێستاش هەر ئەو چاپە لە بازاڕدایە. 20، دراسات اسلامیە، ساڵی 1953 چاپ کراوە و لە 35 وتار پێک دێ، لە پێشەوە باسی ئەم کتێبەمان کرد. 21، هذا الدین، سەید ئەم کتێبەی لە زینداندا نووسیوە و ساڵی 1960 ساڵی 1960 لەلایەن دارالقەلەمەوە لە قاهیرە چاپ کراوە. 22، المستقبل لهذا الدین، ڕاستەوخۆ دوای هذا الدین لەلایەن مەکتەب وەهەبەوە چاپ و بڵاو کراوەتەوە. 23، خصائص التصور الاسلامی، نزیکەی دە ساڵ بە ئامادەکردن و نووسینی ئەم کتێبەوە خەریک بووە. ساڵی 1962 لە ژێر ناوی خصائص التصور الاسلامی و مقوماته دا لەلایەن دار احیا والکتب العربیەوە چاپ کرا، کەچی تەنها خەسائیسەکەی بوو و مقوماتەکەی لەگەڵ نەبوو. 24، الاسلام و مشکلات الحضارە، 1962. 25، معالم فی الطریق، دوا کتێبە لە ژیانی سەید قوتبدا بڵاو کرابێتەوە، مەکتەبە وەهەبە ساڵی 1964 چاپی کردووە. هەندێک کەس وای بۆ دەچن ئەم کتێبە هۆکاری لە سێدارەدانی سەید بووبێت، تەنانەت کەسانێک بەو کتێبەی حوکمی لە سێداردانی بەسەر خاوەنەکەیدا ناویان بردووە. 26، مقومات التصور الاسلامی، بەشی دووەم و تەواوکەری ئەوەیە کە سەید لە کتێبی خصائص التصور الاسلامی و مقوماته دا ئاماژەی پێدابوو، هەردوو کتێبەکە باس لە تایبەتمەندی و بنەماکانی عەقیدەی ئیسلامی دەکەن. ئەمە تاقە کتێبە کە دوای 20 ساڵ لە شەهیدبوونی خاوەنەکەی بە چاپ گەیشت، دارالشروق ساڵی 1986 چاپی کردووە. محەمەد قوتبی برای نووسەر ئاوا باس لە هۆکاری درەنگ چاپکردنی کتێبەکەی دەکات. لە ڕۆژانی کۆتایی ژیانیدا و چەند ڕۆژێک بەر لە ئێعدامکردنی، شەهید لە نووسینەوەی ئەم کتێبە بۆوە، بەشی کۆتایی لەسەر ئەو کاغەزانە نووسیبوو کە لەلایەن داواکاری گشتییەوە پێی درابوو. کتێبەکە پێک هاتبوو لە پێشەکی، بەشێک بە ناونیشانی مقومات التصور الاسلامی، بەشێک بە ناونیشانی الوهیە و عبودیە، بەشێک بە ناونیشانی حقیقە الالوهیە و بەشێک بە ناونیشانی حقیقە الکون. پاشان دوو بەش لە ژێر ناوەکانی حقیقە الحیات و حقیقە الانسان، کەچی تەنها پێشەکی و چوار بەشەکەی سەرەتامان بەدەست گەیشت. هەر دوو بەشی کۆتایی حقیقە الحیات و حقیقە الانسان تا ئێستاش بزرن. ماوەیەکی زۆر کە چەند ساڵی خایاند بە دوای ئەو دوو بەشە ونبووەدا دەگەڕاین. یان چاوەڕێ بووین کەسێک لە دۆستان سۆراخێکیان لە لایەکەوە بزانێت و بۆمانی بنێرێت تا کتێبەکە تەواو بێت، وەلی چاوەڕوانیمان بێ ئەنجام بوو، سەرەنجام وامان بە باش زانی بەم شێوەی ئێستای بێ دوو بەشی کۆتایی بڵاوی بکەینەوە، بەو مەرجەی هەر وەخت ئەو دوو بەشەمان دۆزیەوە بیخەینە سەری. چەند کتێبێکی سەید قوتب کە ئێستا لەبەردەستدان، لاپەڕە 34. یەک، افراح الروح، بەشێکە لەم کتێبەی بەردەستت لە پێشەوە باسمان کرد. دوو، نحو مجتمع اسلامی، کاتی خۆی سەید بە چەند بەشێک بابەتێکی بەو ناونیشانە لە گۆڤاری المسلمون دا بڵاو کردبۆوە. مەکتەبە الاقصی ئەو وتارانەی گۆڤاری ناوبراوی کۆکردەوە و ساڵی 1969 لە کتێبێکدا بەو ناوە لە چاپی دا. سێ، فی التاریخ فکره و منهاج، سەید بابەتێکی بە دوو بەش لە ژمارەی یەک و دووی ساڵی یەکەمی گۆڤاری المسلمون دا لە مانگەکانی ئەیلول و تەشرینی یەکەمی 1951 دا بڵاو کردەوە. دوای شەهیدبوونی، خانەی الدار السعودیە للنشر ئەم دوو وتارەی گۆڤاری المسلمونی وەرگرت و دوو وتاری تری سەیدی خستە پاڵیان و لە نامیلکەیەکدا بەو ناونیشانەی سەرەوە بڵاوی کردەوە. چوار، معرکتنا مع الیهود، کۆمەڵە وتارێکە سەید لە سەرەتای پەنجاکاندا لە گۆڤاری الدعوەدا بڵاوی کردبوونەوە، زین العابدین الرکابی ئەو وتارانەی کۆکردەوە و پێشەکییەکی دەربارەی کەسێتی سەید قوتب و تایبەتمەندی فکری و شێوازی نووسینیشی خستە سەری و لە شێوەی نامیلکەیەکدا لەلایەن الدار السعودیە للنشرەوە لە چاپ درا. پێنج، تەفسیری سوڕەی الشورا، الدار السعودیە للنشر، ڕاڤەی سوڕەتی الشورای لە تەفسیری فی ظلال القرآن دابڕی و لە کتێبێکی سەربەخۆدا لە چاپی دا، بێ هیچ هۆیەکی ڕوون، تەنها بۆ مەبەستێکی بازرگانی. شەش. تەفسیری آیات الربا، ئەمەیش بەدەردی کتێبی پێشوو، خانەی الدار السعودیە، ڕاڤەی ئایەتەکانی تایبەت بە باسی سووی لە هەردوو سوڕەتی البقرە و آل عمرانی تەفسیری فی ظلال القرآن دەرهێنا و لە شێوەی کتێبێکدا چاپی کرد. ئەمە و نزیکەی سی توێژینەوەشی کە وەعدی بەجێگەیاندنی دابوون بە خوێنەر دیار نین. هەندێکیان فەوتاون و هەندێکیشیان پێدەچێت هەر نەینووسیبێتن و تەنها خەیاڵی نووسینیانی لەسەر دابووبێت. سەید بە ڕەحمەت بێت، وەک دوکتور سەلاح ئەلخالیدی دەڵێت، لەسەر بابەتێک ئارامی نەدەگرت و زوو زوو لەم باسەوە بۆ یەکێکی تر دەچوو، ئەو گۆڕانە ڕیشەیانەشی کە بە سەر فکر و بیر و بۆچوونیدا هاتن و هەروەها ئەشکەنجە و ئازاری نێو زیندان هۆکارێکی تری بەجێ نەگەیاندنی زۆرێک لەو پەیمانانەی بوو کە بە خوێنەری دابوو. لێرەدا من تەنها ناوی ئەو باس و توێژینەوانە دەنووسم کە سەید لە دوو توێی کتێب و بابەتە بڵاوکراوەکانیدا پەیمانی داوە لە داهاتوودا بڵاویان بکاتەوە. یەک، مهمە الشاعر فی الحیاة، ئەمە باسێکی گەورە و قووڵ بووە، جودایە لەو نامیلکەی لەبەردەستتدایە. دوو، دراسە عن شوقی. سێ، المراهقە اخطارها وعلاجها. چوار، المرأة لغز بسیط. پێنج، المرأة فی قصص توفیق الحکیم. شەش، اصداء الزمن. حەوت، الکأس المسمومە. هەشت، قافلە الرقیق. نۆ، حلم الفجر. دە، القطط الضالە. 11، من اعماق الوادی. 12، المذاهب الفنیە المعاصرە. 13، الصور والظلال فی الشعر العربی. 14، القصە فی الادب العربی. 15، شعراء الشباب. 16، القصە الحدیثە. 17، عرابی المفتری علیه. 18، الشریف الرضی، 19، القصة بین التوراة والقرآن، 20، النماذج الإنسانية في القرآن، 21، المنطق الوجدانی فی القرآن، 22، اسالب العرض الفنی فی القرآن، 23، لحظات مع الخالدین، 24، امریکا التی رأیت، 25، معالم فی الطریق، المجموعە الثانیە، 26، فی ظلال السیرە، 27، فی موکب الایمان، 28، اولیات فی هذا الدین، 29، تصویبات فی الفکر الاسلامی المعاصر، 30، نحو مجتمع ئیسلامی، ئەمەیش باسێکی قووڵ بووە و ئەو نامیلکەیە نییە کە ئێستا لەبەردەستتدایە. 31، هذا القرآن، سەید خۆی لە لیستی کتێبەکانیدا لە کۆتایی بەشی سیانزدەی تەفسیری فی ظلالی چاپی ساڵی 1964 دا ئاماژەی بەو باسانە داوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. لە نێوان عەلی شەریعەتی و سەید قوتبدا، لاپەڕە 38. لە ناخمدا هەست بە مەیلێکی سەیر دەکەم، تازەش نییە هەستم پێ کردووە، مەیلی بە یەکگرتن و بەراوەردکردن. زەمانێکە نووسین دەربارەی لێکچوونی نێوان بیریاران و فەیلەسۆفان و ئەدیبان خولیای سەرمە. چەند ساڵێک لەمەوبەر بیرم بۆ نووسینی باسێک چوو دەربارەی ڕەشبینی لای هەریەک لە ئەبولعەلای مەعەڕی، فرانز کافکا و قانعی شاعیر. هەندێک شتیشم کۆکردەوە و چەند لاپەڕەیەکیشم نووسی. وەلی دوایی وەک عادەتی هەمیشەییم وەلام خست و بە خۆمم وت ئیشی وا پێویستی بە کات و لێبڕان هەیە و هەروەها بە سەرپێوە ناکرێت. چەند مانگێک لەمەوبەریش 20 و چەند لاپەڕەیەکم دەربارەی لێکچوونەکانی عەلی وەردی و مەسعود محەمەد نووسی، ئەمیشیان بە دەردی ئەوی پێشوو چوو. عەلی شەریعەتی و سەید قوتبیش لە خەیاڵمدا هەندێ جار دەبن بە یەک. وەختێک دەوترێت سەید وێنەی شەریعەتی و کە باس لە شەریعەتیش دەکرێت وێنەی سەید لە شاشەی زێهنمدا دەردەکەوێت. دکتۆر عەلی شەریعەتی 1933 بۆ 1977 بیریارێکی گەورە و خاوەن ناوبانگی ئێرانییە. ئەو شیعە مەزهەبێکی ئەفەندی بوو، هەروەها خەباتکارێکی گەورەی دژی ستەمکاری بوو. لە وڵاتی فەڕانسە بڕوانامەی دوکتورای لە مێژوو بەدەست هێناوە و پاشان گەڕاوەتەوە بۆ ئێران. لە دوای گەڕانەوەی بۆ ئێران، وردە وردە لە ڕێگای نووسین و وتارەکانیەوە لە ناو خەڵکدا ناسرا و جێی بە زۆر کەس و لایەن لەق کرد. ئەمەش بووە هۆی ئەوەی نەیارێکی زۆری بۆ دروست بێت. بە هۆی وتارە ئاگرینەکانیەوە، بە تایبەت ئەوانەی لە حوسێنییەی ئێرشاد پێشکەشی دەکردن، دەسەڵاتی شاهەنشاهی کەوتە دژایەتی کردنی. بە فیتی ناحەزان و ڕق لە دڵان، ڕۆژ لە دوای ڕۆژ ئەم دژایەتی کردنە توندتر بوویەوە. تا ئەوەی لە زیندانەکانی ڕژیمی شاهەنشاهی توند کرا و چەندین ساڵ لە ژێر ئازار و ئەشکەنجەی جەستەیی و دەروونیدا ژیانی گوزەراند. پاشان لەبەر خراپی باری تەندروستی بڕیاری ئازادکردنی درا، بەڵام لە ژێر چاودێری ساواکدا بوو، لەو ماوەیەدا بە بێ ئاگایی دەسەڵات و بە هەزار ناری عەلی لە ئێران دەرچوو خۆی گەیاندە وڵاتی بریتانیا، وەلی ڕژیمی شا هەر زوو بەمەی زانی و ڕێی دەرچوونی لە هاوسەرەکەی گرت و لە ئێراندا گلی دایەوە، وەلی ڕێگەی سەفەری بە دوو کچەکەی دا. بە ماوەیەکی کەم دوای گەیشتنی بە وڵاتی بریتانیا و هەر ئەو شەوەی دوو کچەکەی گەیشتنە لای، شەریعەتی تەندروستی تێکچوو و لەگەڵ دەرکەوتنی گەزەنگی ڕۆژی دواتر خزمەکانی بینیان گیانی سپاردووە. هەرچەندە مردنەکەی جێی گومان بوو و لە کاتی خۆیدا پرسیاری زۆری وروژاند، هەندێک کەس وای بۆ چوون لە زینداندا ژەهرێکی ئەوتۆی پێدرابێت دوای ئازادبوونی بە هێواشی بیکوژێت. لەوێ پزیشکی دادوەری هۆکاری مردنەکەی بۆ جەڵتەی دڵ گێڕایەوە، ئاخر ئەو لە ڕادەبەدەر جگەرەی دەکێشا، ساڵانێکی زۆریش لە ژێر ئەشکەنجەدا ژیابوو، خاوەنی نەفسێکی هێندە بەرزیش بوو لە باسکردن نایەت، کە هەواڵی گلدانەوەی پورانی ژنیشی لەلایەن پیاوانی ڕژیمەوە 20، زۆر بێتاقەت بوو، هەموو ئەمانە کارێکی زۆریان کردە سەری و بەیەکجاری دڵیان لە لێدان خست. کە تەماشای سەرەتا و کۆتایی ژیانی هەر یەک لە عەلی شەریعەتی و سەید قوتب دەکەیت، زۆر خاڵی لەیەکچوونت بۆ دەردەکەوێت. من لێرەدا ئەو لێکچوونانەتان بەردەست و بەرچاو دەخەم. خوا یار و بار لەبار بێت لە داهاتوودا نووسینێکی قووڵتر و بەپێزتر لەو بارەوە بڵاو دەکەمەوە. لێکچوونەکانی نێوان شەریعەتی و سەید قوتب، لاپەڕە 40. یەک. هەردووکیان لە ماڵێکی ئایینیدا هاتوونەتە دونیاوە، ئەگەرچی ماڵی سەید سوننی و ماڵی شەریعەتی شیعە مەزهەب بوون. دوو. باوکی شەریعەتی، محەممەد تەقی شەریعەتی، زانایەکی ئایینی بەناوبانگ بووە. باوکی سەیدیش، شێخ قوتب ئیبراهیم شازلی، پیاوێکی خاوەن دیوەخان و خێرخواز بووە. دایکی هەر یەکێکیشیان ئیماندارێکی ڕوح سووک و دەروون پاک بووە. سێ. شەریعەتی لە گوندی مەزینانی ناوچەی خوراسان لەدایک بووە، شوێنێکی چەپ و وشک، تا مردنیشی خەیاڵی ئەو شوێنە و بەدبەختی خەڵکەکەی لە دڵ دەرنەچووە، سەیدیش لە گوندی مووشەی پارێزگای ئەسوان هاتووەتە دونیاوە، ئەگەچی شوێنێکی خۆش بووە، وەلی دوور لە سەنتەر بووە، سەید لە کتێبی طفلە من القریە دا بە وردی باسی سەردەمی منداڵی خۆی دەکات، هەروەها سادەیی خەڵکی گوند و بیر و باوەڕیان دەربارەی جنۆکە و عیفریت و ئەفسانە بە شێوەیەکی بەرز و دەربڕینێکی ناوازە دەخاتە ڕوو. چوار. سەرەنجام باری گوزەران و ناو و ناوبانگ و کاری نووسین و بانگەواز شەریعەتی دەباتە تاران و سەیدیش بە قاهیرە. لە کۆنیشدا وتراوە جێگەی حووت دەریایە. شەریعەتی زۆر درەنگ ماڵی بردووەتە تاران و بەرەنگارییەکی زۆری لەگەڵ چوونە تاراندا کردووە. وەلی سەید هەر بە زوویی و بێ بەرەنگاری چۆتە قاهیرە. پێنج. شەریعەتی بۆ تەواوکردنی خوێندن چۆتە فەرانسە و ماوەی چەندین ساڵ لەوێ ماوەتەوە. لە نزیکەوە بە بیریارانێکی گەورەی ڕۆژاوایی وەک ژان پۆل سارتەری دامەزرێنەری ڕێبازی بوونگەرایی و فرانز فانون ئاشنا بووە. لە کاتێکدا سەید بۆ دیراسەکردنی مەنهەج و پرۆگرام ڕەوانەی ویلایەتە یەکگرتووەکانی ئامریکا کراوە و نزیکەی دوو ساڵ، 1948 بۆ 1950، لەوێ ماوەتەوە و بە وردی لە ژیانی کۆمەڵایەتی و سیاسی و ئابووری ئەو وڵاتە ڕاماوە و کۆڵیویەتیەوە. شەش. بە پێچەوانەی زۆرێک لە نووسەرانی ڕۆژهەڵاتەوە، بە تایبەت ئەوانەی لە فەرانسا خوێندنیان تەواو کردووە، لە نموونەی قاسم ئەمین، تەها حوسێن، سەلامە مووسا، شەریعەتی کە لە فەرانسە گەڕاوەتەوە، ئیمان و باوەڕی نەک بە ئورووپا و شارستانییەتی ڕۆژاوا زیادی نەکردووە، بەڵکو دەتوانم بڵێم ڕقیشی لێی هەستاوە و بە چاوی نزمەوە لێی ڕوانیوە، بە تایبەت لایەنی ڕەوشت و پەیوەندی کۆمەڵایەتی، واتە ژیانی شەریعەتی لە وڵاتی فەرانسە کاری پێچەوانەی لێ کردووە، ئەو لە دوای گەڕانەوەی زیاتر بە ئیسلامەوە پابەند بووە تا لە دواییدا گیانی خۆشی فیدای کرد. ئەمە ڕێک لەگەڵ سەیدیشدا ڕوویدا، سەید قوتب تا بەر لە ڕۆیشتنی بۆ ئەمریکا هیچ پابەندییەکی بە ئیسلامەوە نەبووە، ئەو نزیکەی پانزە ساڵ هەر لە گێژاوی گومان و بێ پەیامیدا خولاوەتەوە، چەندین شیعری ئەو سەردەمەی لەبەردەستدان کە شایەتی ئەم ڕاستییە دەدەن، هۆنراوەگەلی وەک، الشاطئ المجهول، سخریە الاقدار، لە ناونیشانەکانیانەوە دیارە خاوەنەکەیان لە چ دۆخێکی دەروونی شڵەژاودا ژیاوە. کەچی لە ئەمریکا دەگۆڕێت و دەبێتە کەسێکی تر، بگرە هەر لەو کەشتییەدا کە بەرەو ئەمریکا دەیانبات، گۆڕانی بەسەردا دێت و بڕیاری تەسلیم بوون دەدات. لە دوای گەڕانەوەشی بۆ میسر، هەر بە یەکجاری خۆی و قەڵەمەکەی خستە خزمەتی ئیسلام و فکری ئیسلامییەوە، تا سەرەنجام دوای زێتر لە دە ساڵ مانەوە لە نێو زیندانەکانی ڕژیمی جەماڵ عەبدولناسردا لە ساڵانی 1954 بۆ 1966، لە 29 ی ئابی 1966 دا لە سێدارە درا. حەوت. شەریعەتی خاوەن قەڵەمێکی بە بڕشت و زمانێکی پاراو و وروژێنەر بوو، بە جۆرێک لە کاتی قسەکردندا دوژمنەکانی بەر لە دۆستەکانی تووشی داوی جادووی دەربڕینەکانی دەبوون. ئایەتوڵڵا موتەهەری لەم بارەیەوە ئێژێت، شەریعەتی لە دەربڕینی مەبەست و بەکارهێنانی وشەدا بێ وێنەیە، سەیدیش لە نووسین و هەروەها لە قسەکردنیشدا کەم وێنە بووە. ئەوەی نووسینی سەید بخوێنێتەوە لە دەوروبەری دادەبڕێت و ئاگای لە هەموو شتێک دەبڕێت، هیندە بە جوانی مەبەستی خۆی دەگەیەنێتە خوێنەر، دەتوانم بڵێم لە وڵاتی خۆماندا وێنەی نییە. ئاخر گرینگە تۆ باس لە شتی ئەبستراکت بکەی، لە بیر و فەلسەفە بتوێژیتەوە و لە شێوەی تەعبیری شیعریدا دایبڕێژیت. ئەوەتا محەمەد قوتب کە باسی کتێبی مقومات التصور الاسلامی دەکات، دەڵێت، هەست دەکەیت شیعر دەخوێنیتەوە نەک فکر. لە دەربڕینیشدا ئەوانەی گوێیان لێبووە هەمان شتی لەبارەوە دەڵێن. هەشت. خاڵێکی جەوهەری لە هەموو شت زێتر ئەو دوو زاتە پێکەوە کۆدەکاتەوە. هەر یەک لەوان خاوەنی دەروونێکی میهرەبان و نەفسێکی بەرز بوون. ئەوان لەگەڵ گریانی منداڵێکی بێ باوکدا گریاون، کەچی وەک چێو لەبەردەم هەڕەشە و تەماحی دەسەڵاتدا وەستاون. چەند بەرابەر خەڵکانی خوار خۆیان بە سۆز و خاکی بوون. بەو ئەندازەیە و زێتریش بەرامبەر بە کەسانی دەسەڵاتدار و کاربەدەست دڵڕەق و نەفسبەرز بوون. چاوخشاندنێک بە ژیانی شەریعەتیدا لە سەروەختی مامۆستایەتیدا لە زانکۆ بەسە بۆ بینینی ئەو ڕاستییە. ئەو تا مردیش ملی بۆ بڕیاری ڕاگری کۆلێژ و ماستاوچییەکانی زانکۆ نەدا و هەمیشە لەگەڵیاندا لە کێشمەکێش و دەمەقاڵیدا بوو. بەشێک لە هۆکاری گرتنەکەی دەگەڕێتەوە بۆ ئەو ڕاپۆرتانەی لە زانکۆوە دژی ئەو بۆ لایەنە ئەمنییەکانی وڵات بەرز دەکرایەوە. لەم لایەشەوە بڕوانە ژیانی سەید وەختێک لە وەزارەتی مەعارفدا کاری کردووە. ئەو لە دوای 20 ساڵ خزمەت، 1932 بۆ 1952، لە بواری پەروەردە و بەتایبەت لە وەزارەتی ناوبراودا، سەرەنجام دەستی لە کار کێشایەوە، لە کاتێکدا هیچ سەرچاوەیەکی دارایی نەبوو. هۆی دەست لە کارکێشانەوەکەشی مل نەدانی بوو بۆ ئەو بڕیار و ڕاسپاردە ناماقوڵانەی لە وەزارەتەوە دەرحەقی دەردەکران. لە وەزارەتی مەعارفدا ئەوەندە دژایەتی سەید کراوە، پیاو تەنانەت بە خوێندنەوەی ئەو بابەتەیش دڵی توند دەبێت. نۆ. هەر یەک لەوان لە پێناو بیر و باوەڕیاندا و ئەو پەیامەی لە پێناویدا دەژیان گیانیان سپارد. کەچی خوێنیان بوو بە پەیین و باڵای بیریانی بەرەو ئاسمان برد. هەر یەک لەوان دەیانتوانی تەنها بە سەرلەقاندنێک کام پلە و پایە بەرزە و کاسەلێسەکانی دەربار خەوی پێوە دەبینن بەدەست بێنن. وەلی کەسیان ئەوەیان نەک هەر قەبووڵ نەکرد، بەڵکوو بە خەیاڵیشیاندا نەهات. دە. سەرەڕای بڕشتی قەڵەم و پاراوی زمانیان، سەرباری بەخشینی ژیانیان بە بیریان، خاڵێکی گرنگی تر لە پشت ئەو ناو و ناوبانگەی هەریەک لەوانەوە لەوانەیە، ئەویش ئیمانی تەواویانە بەو قسانەی دەیانکرد و بەو وشانەی دەیاننووسی، ئەوەتا سەید دەڵێ، قەڵەمبەدەستان دەتوانن زۆر شت بکەن، لێ بە مەرجێ خۆیان بمرن تا بیریان زیندوو بمێنێ، بیروبۆچوونیان لە خوێن و لە گۆشتی خۆیان تێر بکەن، ئەوە بڵێن کەوا بە حەقی دەزانن. خوێنیان بکەنە قوربانی وشەی ڕاستی. بێگومان بیروبۆچوون و وشەکانمان جەستەگەلێکی بێ گیانن. تا ئەو کاتەی لە پێناویاندا گیان دەدەین یان بە خوێنمان ئاویان دەدەین، ئیتر ئەو وەخت دەگۆڕێن بۆ بوونەوەرێکی زیندوو و لە نێو زیندوواندا دەژین. بەڕاستی ئەو شتەی وتی بەجێی هێنا، شەریعەتیش هەمان شتی کرد. 11. هەریەک لەوان لە ماوەی ژیانی زیندانیشیاندا هەستیان بە بێزاری نەکردووە، بە پێچەوانەوە هەمیشە ورەبەرز و لێو بە خەندە بوون. سەید قوتب ئەو ڕۆژەی دەبرێت بۆ ئێعدام، ڕۆژنامەنووسەکان وێنەیەکی دەگرن و دوایی لە زۆربەی ڕۆژنامە و گۆڤارەکانی میسردا بڵاو دەبێتەوە، لەو وێنەیەدا بزەیەکی لەسەر لێوە. لای هەر کەسەی بینیبێتی ئەو وێنەیە بۆتە جێگای تێڕامان و سەرسوڕمان و لەسەروەستان، چۆن دەبێت کەسێک بۆ مردن ببرێت و پێبکەنێت؟ شیعری ئەو شاعیرە فارسەم بیر دەکەوێتەوە کە دەڵێت. نشان مرد مؤمن با تو گویم که چون مرگش رسد خندان بمیرد. شەریعەتیش لە زینداندا وەختێ جەلادەکان لێکۆڵینەوەیان لەگەڵیدا کردووە لە نوکتە و قسەی خۆش نەکەوتووە. ئەو ڕێکخراوەی شەریعەتی لەگەڵیدا کاری دەکرد، سازمانی موجاهیدین، ئاڕمێکیان هەبوو ئەم ئایەتەی لەسەر نووسرابوو، وفضل اللە المجاهدین علی القاعدین اجرا عظیما، ڕۆژێک عەلی کەمانگەر یەکێک لە جەلادەکانی ساواک لە شەریعەتی دەپرسێت، تۆ ئەم فضل المجاهدین و علی القاعدینە دەناسیت؟ وا دەزانێت ناوی دوو سەرکردەی ڕێکخراوەکەن. شەریعەتیش لە وەڵامدا دەڵێت، فضل المجاهدین ناناسم، وەلی علی القاعدین خۆم هەوم. بە کەودەنی کابرا ڕادەبوێرێت. سەید قوتب لە کاتی دادگاییکردنیدا بەرامبەر لیوا فوئاد دەجەوی هەندێ قسە دەکات. دەجەوی هێندە تووڕە دەبێت ئاگای لە خۆی نامێنێت. بە قسەی ئەوانەی لەگەڵ سەیددا بوون، دەجەوی قەت نەیوێراوە تەماشای نێوچاوانی سەید بکات. 12. ئەگەر تەماشایەکی وێنەی هەر یەک لە شەریعەتی و سەید بکەیت، وێکچوونێکی زۆرت لە نێوان شێوە و ڕوخساری هەردووکیاندا بۆ دەردەکەوێت. هەر یەکێکیان مرۆڤێکی لاواز، باڵا مامناوەند، مووی سەر ڕووتاوە، ڕیش تاشراو، چاکەت و پانتۆڵ لەبەر و بۆینباغ لە مل، واتە دوو ئەفەندی بە هەموو واتایەک، کەچی قەڵەم و نووسینیان دەخەنە خزمەتی ئیسلامەوە. زانستی شێوەناسیش پێمان دەڵێت دوو کەس کە شێوەیان زۆر لەیەک دەچێت، زۆر ئاکاریشیان دەچێتەوە سەریەک. ئەگەر ئەم قسەیە بۆ کەس ڕاست نەبێت، بۆ ئەم دوو پیاوە دروستە. لەوەش سەیرتر هەردووکیشیان تووشی نەخۆشی دڵ دەبن. 13. هەر یەک لەوان چەند دۆست و یاریان هەیە، هێندەش دوژمن و نەیاریان هەیە. دوژمنی ئەوان دوو جۆرن، یان جوانتر بڵێم لە دوو لاوە دژایەتی بیر و باوەڕیان دەکرێت. نەتەوەپەرست و سێکۆلارەکان، هەندێ لە پارتە چەپەکانی میسر کاتێک سەید و هاوڕێکانی چاوەڕێی حوکمی دادگا بوون، خۆپێشاندانێکیان ساز کرد و دروشمی، اذبح اذبح یا ناصر، سەریان ببڕە، سەریان ببڕە ئەی ناسریان بەرز کردبۆوە. لە ئێرانیشدا پارتە مارکسی و سێکۆلارەکان زۆر بە شەریعەتی قەڵس بوون و پێیان قوت نەدەچوو، لە کاتێکدا شەریعەتی بە چەپی ئیسلامی ناودەبردرا. نەیارێکی تر مەلا و ئاخوندەکان بوون. ئەم باسە خۆی تەنیا بابەتی چەندین کتێبە. لێرەدا هەر ئەوەندە دەڵێم لەوەتەی شەریعەتی لە حوسێنییەی ئیرشاددا دەستی بە وتاردان کرد و ناوی بڵاو بۆوە، وردە وردە پیاوانی ئایینی لێی کەوتنە تەقە. هۆکارەکەشی ئاشکرا و ڕوون بوو. خۆری ناوبانگی ئەو ئەستێرەی ناوی وانی لە بەرچاوان ون کرد و وەک دەوترێت ناویانی لە ناواندا نەهێشت، وەلی ئەوان دانیان بەم ڕاستییەدا نەدەنا، لە بری ئەوە سەدان تۆمەتیان بۆی هەڵبەست و دەیان ناتۆرەیان وەدوای خست، لە نموونەی بێباوەڕ، بیدعەچی، مونافیق، جاهیل، سمێڵ تاشراو، کڕاوەت لە مل هەتا دوایی. دەبێت بزانیت هەمیشە ئایینی مەلا شتێکی جودایە لە ئایینی خودا، خودا نە پێویستی بە مەلایە و نە بە ئاخوندە، بە قەولی دکتۆر عەبدولکەریم سروش ئایین پێویستی بە چینی پیاوانی ئایینی نییە، یان بە قسەی کاک ئەحمەدی موفتیزادە نیشانەی گەورەیی ئەم ئایینە ئەوەیە ئەوەندە مەلا هەن و هێستاش هەر ماوە. سەید قوتبیش گیانی خۆی لە پێناوی ئیسلامدا بەخشی، بێباکانە چووە سەردار و سەری بۆ بێباوەڕان شۆڕ نەکرد، کەچی خەڵکانێکی کەللەوشک و بێڕوح، خەڵکانێکی ئەقڵ کورت و ڕیش درێژ، کەسانێک کە پاشا و فەرمانڕەواکان بە خوا دەزانن، بە خوا دەزانن و دەیانپەرستن، ئەو کەسانە لە دوای مردنیش واز لە گیانی سەید قوتب ناهێنن و کتێب لە دوای کتێب و نامیلکە دوای نامیلکە لە دژی دەنووسن و بڵاو دەکەنەوە. گوایە سەید جنێوی بە سەحابەی پێغەمبەر داوە، صلی اللە علیه وسلم، و ڕەخنەی لە پێغەمبەران گرتووە و بڕوای بە بیرۆکەی دۆنادۆن یەنی وحدە الوجود بووە و قورئانی بە دروستکراو و مەخلوق زانیوە و هەتا دوایی. کەسانێک ئەم قسانە دەکەن هێندە نزم و چروکن تەنانەت ناوێرن بە گەورەکانیان بڵێن ئەو پەرداخەی بەدەستەوەیە مەی تێدایە نەک شەربەت، چۆن وا بە ئاسانی دەینێیتە سەرەوە؟ کاتی خۆی ئاخوندەکانی ئێران دەیانوت عەلی شەریعەتی بۆتە سوننی و وەهابی و لە دینی باووباپیرانی هەڵگەڕاوەتەوە. ئێستاش خەڵکانێک بە سەید قوتب دەڵێن لە ئایینی یەکتاپەرستی لایداوە و بێدین بووە. 14. هەم شەریعەتی و هەم سەید ئیسلامیان بە ئایینێکی بزوێنەر و پڕ جووڵە زانیوە، واتە بڕوایان بە ئیسلامێکی حەرەکی هەبووە و ئیسلام وەک بیرێک کە مرۆڤ هەڵگرێتی نەک وەک ئەوەی تەنها لە نێو کتێبدا قەتیس بکرێت تێگەیشتوون. ئەوەتا شەریعەتی دەڵێت ئیسلام تا ئیسلامی ئەبوزەر بوو ئایینێکی پڕ جووڵە و بزوێنەر بوو، کەچی وەختێ بوو بە دەوڵەت و شارستانیەت کەسانی وەک ئیبن سینای بەرهەم هێنا جوڵەی نەما، پێویستە هەمیشە ئیسلامی ئەبوزەر لەناوا بێت، پێویستیمان بە ئیسلامی ئیبن سینا نییە. سەید قوتبیش دەڵێت، پێویستە ڕاستەوخۆ بگەڕێینەوە بۆ قورئان، بێ گوێدانە تەفسیر و قسەی فڵان زانا و فیسار دانا، ئیسلام ئەو ئیسلامەیە کە دونیای گۆڕی، هەروەها دەڵێت، کۆمەڵگەی ئیسلامی چەندین سەدەیە نەماوە، ئەوەی کە هەیە تەنیا ناوە، پێویستە کۆمەڵێک گەنج ئیسلام بە کرداری وەربگرن تا کۆمەڵگەی ئیسلامی بگەڕێتەوە. سەید دژی مامۆستا کۆنەکەی خۆی عەباس مەحمود ئەلعەقاد هەڵگەڕایەوە و زۆر هەڵەی لێگرت، ئاخر بە بڕوای ئەو عەقاد تەنها باسی لە شتی تیۆری دەکرد لە کاتێکدا سەید ئیسلامێکی کرداری دەویست. شەریعەتی شەڕی لەگەڵ سەید حوسێن نەسردا کە فەیلەسوفێکی گەورەی ئێرانییە و لەم دواییە وەفاتی کرد، هەر ئەوە بوو شەریعەتی نەسری بە ڕۆشنبیرێکی کۆنەپەرستی بورجی عاجنشین ناودەبرد. شەریعەتی ڕەخنەی لە نەسر ئەوە بوو لەناو کتێبدا دەژیت. ئاخر بنەماڵەی نەسر خزمەتکاری لەمێژینەی خاندانی شاهەنشاهی ئێران بوون. خودی نەسریش تا بەرپابوونی شۆڕشی ئیسلامی بەڕێوبەری ئەو خانەی حیکمەتە بوو کە فەڕەحی شاژنی ئێران دایمەزراندبوو. عەقادیش کابرایەکی بێ هەڵوێست و ترسنۆک بوو لە بەرامبەر دەسەڵاتدا، لە کاتێکدا سەید و شەریعەتی دوو شێر بوون و ئەوەی دەیانوت بە کردار دەیانسەلماند، وەک ئاشکرایشە ئەو دوو جۆرە بیرکردنەوەیە ئاسمان و ڕێسمانیان نێوانە. 15. هەر یەک لەوان ڕێکخراوێکیان هەڵبژارد و لەگەڵیدا کاریان کرد، ئەگەرچی کەسیان زۆر تاقەتی حیزبایەتیان نەبوو. ئەوان بەر لەوەی سیاسی بن، چاکسازی کۆمەڵایەتی بوون، وەلی ستەمی زۆری دەسەڵات ناچاری کردن کار لەگەڵ لایەنێکدا بکەن، شەریعەتی سازمانی موجاهیدینی هەڵبژارد و سەیدیش ئیخوانولموسلمین. هیچ کامێکیشیان تەمەنی کارکردنی سیاسییان درێژ نەبوو. هەردووکیان تا کەمێک بەر لە مردنیان لە پشت میلەکانی زیندانەوە بوون. هەرچەند شەریعەتی کەمێ ئازادی بینی، وەلی بیری هەر لە لای زیندان و سام و بیمی ژوورە تاریکەکان بوو تا ئەو ڕۆژەی سەری نایەوە. 16. بە ئایدیۆلۆژیا کردنی ئیسلام کارێک بوو هەردووکیان و هەر یەکەی لە مەزهەبێکی ئیسلامیدا پێی هەڵسان. ئەم بە ئایدیۆلۆژیا کردنە مەترسیەکی گەورەی هێنایە ئاراوە کە تا ئێستاش نەڕەوێتەوە، لێرەدا دەرفەتمان نییە بە درێژی لەسەر ئەم خاڵە بڕۆین. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. جیاوازیەکانی نێوان شەریعەتی و سەید قوتب یەکەم، شەریعەتی لە فەڕانسا خوێندوویەتی و سەید بۆ ئەمریکا نێردراوە. دووەم، شەریعەتی بەشی مێژووی تەواو کردووە و دکتۆرایشی لە کۆمەڵناسی و هەروەها لە مێژووی ئیسلامیدا بەدەستهێناوە. سەید بەشی ئادابی عەڕەبی کۆلێژی دارولعلومی تەواو کردووە و ماوەیەکیش بە وانەوتنەوە خەریک بووە. سێیەم، شەریعەتی شیعە بوو و سەید سوننی. چوارەم، عەڕەبیزانی و سوننی بوونی سەید قوتب وای کردووە لە قورئاندا شارەزا بێت، ئەو لە دە ساڵیدا قورئانی لەبەر بووە، بۆیە لە زیندانیشدا هەر خەریکی نووسینی تەفسیرە بەناوبانگەکەی بووە، فی ظلال القرآن، بە گەورەترین و گرنگترین شاکاری ئەو دادەنرێت، لە کاتێکدا شەریعەتی هەم لەبەر عەجەم بوونی، فارسی بوونی، و هەم لەبەر شیعە بوونی، شیعە زۆر گرنگی بە خوێندن و لەبەرکردنی قورئان نادەن، کەم شارەزای قورئان بووە، تەنانەت هەندێ جار لە کتێبی شەریعەتیدا ئایەت دەبینرێت بە هەڵە نووسراوە، ئەمەیان ڕەنگە هەڵەی چاپ بێت یان ئەوانەی وتارەکانیان نووسیوەتەوە تووشی ئەو هەڵەیە بووبێتن، بەڵام دیسانەوەیش شەریعەتی ناگاتە سەید لە قورئانناسیدا. پێنجەم، ڕاستە سەید قوتب لە چاپی یەکەمی کتێبی العدالە الاجتماعیە فی الاسلام دا ڕەخنەی لە خەلیفەی سێیەم عوسمانی کوڕی عەفان گرتووە و بارودۆخی سەردەمی دەسەڵاتی ئەوی بە گەندەڵی وەسف کردووە وەلی لە چاپەکانی دوایی ئەو کتێبەدا دەستکاری ئەو بۆچوونانەی کردووە. ئەوەیش ڕاستە لە کتێبی التصویر الفنی فی القرآن دا باسی سروشتی توڕەی موسا پێغەمبەری کردووە، بەڵام لە دواییدا ئیسلامێکی زۆر مولتەزیمی لێ دەرچووە و توێژەران دەڵێن نیازی وابووە بە هەموو نووسینەکانیدا بچێتەوە، وەک بە دە جوزئی سەرەتای تەفسیرەکەیدا چۆوە. لە کاتێکدا شەریعەتی هەڵەی زۆرە و زۆریش ڕەخنەی لێ گیراوە، ڕەخنەگرتنی لە سەحابە و هاوەڵانی پێغەمبەر لە هەندێ شوێندا گەیشتۆتە ڕادەی جنێو پێدان، هۆی ئەم قسانەیشی بۆ بیر و باوەڕەکەی دەگەڕێتەوە، ئاخر شیعە بەلایانەوە قسە وتن بە هاوەڵانی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، نەک ئاساییە، بەڵکو لای هێندێکیان بە هەڵەدا ناچم ئەگەر بڵێم فەرزە. هەروەها شەریعەتی بە حوکمی کەم شارەزایی لە بواری ئاییندا تووشی هەڵەی کوشەندە بووە و لە هەندێ شوێندا پەتی بۆ خەیاڵی شل کردووە و قسەی وای کردووە بۆنی کوفری لێ دێت، بۆ نموونە کتێبی هبوط در کویر بە تایبەت لە باسی دروستبوونی ئادەمدا قسەی لەو جۆرەی زۆر تێدایە، پێدەچێت ئەو کتێبەی لە نووسینە سەرەتایەکانی بێت. شەشەم، تێڕوانینی سەید و شەریعەتی لە هەمبەر ئەوەی پێی دەوترێت زانستە مرۆڤایەکان زۆر جیاواز بوو، شەریعەتی بە حوکمی خوێندنی لە وڵاتی فەڕانسە و ئاشنابوونی بەو چەمک و تێڕامانەی لە دونیای نوێی ڕۆژئاوادا بەکاردەهێنرێن، هەروەها بە هۆی خوێندنی زانستی کۆمەڵناسییەوە کە دەتوانین بڵێین کرۆکی زانستە مرۆڤایەتییەکانە، سوودێکی زۆری لە زاراوەکانی سەر بەو زانستانە وەرگرتووە و لە هەندێ شوێندا تەواوی مێژووی ئیسلامیشی پێ خوێندووەتەوە. تەنانەت بیریارێکی وەک ئایەتوڵڵا موتەهەری لەسەر ئەم کارەی ڕەخنەی توندی لێدەگرێت و تۆمەتی ناشارەزایی لە زانستە ئیسلامیەکانی وەپاڵ دەخات. شەریعەتی زۆر جار تێرم و زاراوەکانی فەلسەفەی کۆمۆنیستیشی تەوزیف کردووە. زاراوەگەلی وەک ژێرخان، ژوورخان، فیۆدال هەتا دوایی، زۆر لە نووسینیدا بەرچاو دەکەون. بەڵام سەید قوتب دوای چل ساڵ خوێندنەوە و موتالاکردنی بەردەوامی ئەو زانستانە و شارەزابوونی تەواو لێیان، دەگاتە ئەو بڕوایەی ئەو زانستانە لە خودی خۆیاندا دارای ئیشکالن و نابێت توێژەری موسوڵمان سوودیان لێ وەربگرێت. ئەو تەنانەت ئامادە نییە بیر و بڕوا و فەلسەفەی ئیسلامی لە کەسانی وەک فارابی و ئیبنی سیناشەوە وەربگرێت، چونکە لە ژێر کاریگەری فەلسەفەی گریکدا بوون. ئەم بۆچوونەی سەید قوتب ئەگەر جێبەجێ بکرێت، دابڕانێکی تەواو لە نێوان دونیای ئیسلام و کەلەپووری چەند ساڵەی ڕۆژاوادا ڕوو دەدات، ئەمەش بە بڕوای من کارەساتێکی بێوێنەیە. حەوتەم، سەید قوتب لە ساڵی 1906 تا 1966 نزیکەی 60 ساڵ ژیاوە و 26 کتێبی هەیە، هەروەها نزیکەی 400 وتاری لە گۆڤار و ڕۆژنامەکاندا بڵاو کردۆتەوە، لە کاتێکدا شەریعەتی 1933 بۆ 1977 نزیکەی 43 ساڵ ژیاوە و خاوەنی 120 کتێبە. ئێستا هەموو نووسینەکانی لە 35 بەرگدا کۆکراونەتەوە. وەک دوکتور سروش دەڵێت، شەریعەتی لە ڕووی چەندێتی نووسینەوە جێی سەرەنجە، تەمەنێکی کەمی کردووە، کەچی نووسینێکی زۆری لە پاش بەجێ ماوە. چەند خاڵێکیش بە نیسبەت نووسینی سەید قوتبەوە هەیە نابێت لە بیریان بکەین. ئەلف، سەید نووسینێکی زۆری لە ناو چوون، ئەگەر چاوێک بە پەراوێز و لاپەڕەی کۆتایی کتێبە چاپکراوەکانیدا بخشێنیت، دەبینیت ناوی چەند کتێب نووسراون، کەچی ئێستا هیچیان دیار نین. هەروەها لە چەندین بابەتدا ئاماژەی بۆ ناوی کۆمەڵێک کتێب کردووە کە لە ژێر چاپدان یان ئامادەی چاپن و کەچی پێدەچێت لەناو برابێتن. با. دەسەڵاتی جەماڵ عەبدولناسر بڕیاری سووتاندن و لەناوبردنی هەموو دەستنووسەکانی سەید قوتبی دا. یەکێک لەوانەیش کتێبێکی ناوازەی بوو بە ناونیشانی ئەمریکا التی رأیت کە سەید خۆی لە چەندین شوێندا باسی کردووە. ئەو نووسینە باسێکی گەورە و گران بوو. لە ساڵی 1954 و لە سەروبەندی هەڵمەتی دەستگیرکردنی ئەندامانی ئیخواندا، سەید دەیداتە دەست دۆستێکیەوە و پێی دەڵێت ئەمە بپارێزە تا ئازاد دەم و بارودۆخێک بۆ چاپکردنی دەڕەخسێت. کەچی ئەو برادەرە لە ترسی ئەوەی نەبادا ماڵەکەی بپشکنن و ئەو نووسینەی تێدا بدۆزنەوە دەیسووتێنێت. دیارە هەر ئەو نوسخە دەستنووسەیشی هەبووە. شەریعەتی ڕووبەڕووی شتی وا نەبۆتەوە. بە پێچەوانەوە دوای مردنی، خێزانەکەی و دۆستەکانی گەڕان تا هەرچی وتار و نووسین و تەنانەت نامە و یادگاریشی هەیە کۆیان کردەوە و نووسیانەوە و لە چاپیان دا. جیم. زۆرێک لە نووسینەکانی شەریعەتی وتار و موحازەرە بوون. ئەو هەرچی قسەیەکی کردبێت تۆمار کراوە و پاشان لە ڕێی قوتابی و دۆستەکانیەوە نووسراوەتەوە و چاپ کراوە. کەچی سەید دۆخی وای بۆ نەڕەخساوە. دال. فی ظلال القرآن سەید قوتب کە ڕاڤەیەکی ناوازە و نوێیە لە دونیای تەفسیردا، کاتێکی زۆری لە سەید گرتووە و دە ساڵ زیاتر پێوەی خەریک بووە. نزیکەی 4000 لاپەڕەیە و کاتی خۆی لە شێوەی سی کتێبی سەربەخۆدا چاپ کراوە، کەچی ئێستا بە یەک کتێب دادەنرێت. سەید قوتب و شەریعەتی کامیان ناسراوتر و بەناوبانگترن؟ لاپەڕە 58. بە بڕوای من ئەگەرچی شەریعەتی تا ساڵانی لەمەوبەریش کتێبەکانی لە سەرەوەی لیستی پڕفرۆشترین کتێبەکانی ئێراندا بوون، سەرباری ئەوەی نووسینەکانی بۆ زۆر زمانی زیندووی دونیا وەرگێڕدراون، هەرچەند پووران شەریعەت ڕەزەوی پێی وایە شەریعەتی هاوسەری قابیلی بەراوەرد نییە لەگەڵ سەید قوتبدا و و ناوبانگی شەریعەتی زۆر زیاتر ڕۆیشتووە، سەرەڕای هەموو ئەوانەی وتران، من هێستاش پێم وایە سەید قوتب کاریگەرتر و بەناوبانگترە. ڕاستە ئەو شەڕ و کێشمەکێشەی نێوان باڵی ڕیفۆرم و باڵی پارێزگاران لە ئێرانی ئێستادا، درێژەکراوەی شەڕی نێوان شەریعەتی و ئاخوندە کۆنەپارێزەکانی وەک میسباحی یەزدییە، وەلی هێشتاش کاریگەری ئەو ناگاتە تەئسیری سەید قوتب. ئاخر دوای سەید قوتب هەموو بزاوتی ئیسلامی گردەبڕ دابەش بوون بۆ دوو بەرە، توندڕەو و میانڕەو، باڵی سەلەفی جیهادی و تەکفیرییەکان هەموو لە بیری سەیدەوە هاتنە دەر، ئەگەرچی سەید خۆی بە هیچ شێوەیەک ئاوا بیری نەدەکردەوە و ئەوەی نەدەویست، وەلی هەڵە لێکدانەوەی معالم فی الطریق و ئازار و ئەشکەنجەی نێو زیندانەکان بوونە مایەی لەدایکبوونی ئەو ڕەوتە تەکفیرییەی ئەمڕۆ جیهانی ئیسلامی بەدەستیەوە گیرۆدە بووە. هەم دوکتور عەلی شەریعەتی و هەم سەید قوتبیش تا هەتایە لە ویژدانی مرۆڤایەتیدا بە نەمری دەمێننەوە، خودا لە هەردوویان خۆش بێت. سەرچاوەکان، لاپەڕە 59. بۆ نووسینی ئەم پێشەکییە سوودم لە زۆر سەرچاوە وەرگرتووە، ئەمانەی خوارەوە هەندێکیانن، یەک. سەید قوتب من المیلاد الی الاستشهاد، دکتۆر سەلاح عەبدولفەتاح الخالدی، دار القلم، چاپی چوارەم. 2007 دوو، سید قطب من القریە الی المشنقە، عادل حەمودە، چاپی یەکەم، انتشارات سینا 1978 سێ، البعد التاریخی فی فکر السید قطب، دکتۆر عماد الدین خلیل، دار القلم و دار الشامیە، چاپی ئەوەڵ 1994 چوار، المجموعە الشعریە الکاملە، سید قطب، تقدیم، دکتۆر حەسەن حەنەفی، چاپی ئەوەڵ. پێنج، طرحی از یک زندگی، زندگی و آثار، پوران شریعت رضوی، چاپ 11 1386 انتشارات پخش بنیاد فرهنگی دکتر علی شریعتی شش، طرحی از یک زندگی، شماره دو، نقدها و نظرها، پوران شریعت رضوی، چاپ دوم، 1383 هجری شمسی، انتشارات پخش بنیاد فرهنگی دکتر علی شریعتی. هفت، استاد مطهری و روشنفکران، انتشارات صدرا، چاپ دهم، 1383 هجری شمسی. هەشت، پێگەی ویکیپیدیا، الموسوعە الحرە، ژیانی هەریەک لە سەید قوتب و عەلی شەریعەتی. نۆ، الشریعتی، عبدالکریم سروش، موسسەی فەرهەنگی سرات، 1384 هجری شمسی. دە، ابن القریە والکتاب، ملامح السیرە ومسیرە، الجزء الثالث، دکتۆر یوسف القرضاوی، دار الشروق، چاپی ئەوەڵ، 2006. 11، فی ظلال القرآن، سید قوتب، چاپی 37، 2008، مجلدی ئەوەل، دار الشروق. 12، ئەمریکا من الداخل بمناظر سید قوتب، دکتۆر سەلاح عەبدولفەتاح خالدی، دار القلم و دار الشامیە، چاپی حەوت، 1995. 13. مەشخەڵی ڕێ، سەید قوتب، وەرگێڕانی کرێکار، زنجیرەی هزری هاوچەرخی ئیسلامی، نووسینگەی تەفسیر، چاپی دووەم، 2008. 14. وەڵامێکی ئاشکرا و ڕوون بۆ ئەوانەی بە هەڵە لە سەید قوتب گەیشتوون، ئامادەکردن و وەرگێڕانی سامان ماملێسی. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شادییەکانی ڕوح، لاپەڕە 63. شادییەکانی ڕوح کۆمەڵە وتارێکی کۆکراوەی سەید قوتبە، بە ڕەحمەت بێت، لە پێشەکیی نامیلکە کۆکراوەکەدا نووسیوێتی، خوشکی ئازیزم، ئەم یادگارییانە پێشکەشن بە تۆ، هەندێک دەڵێن مەبەستی ئامینەی خوشکێتی و هەندێکیش ئێژن پێشکەشی حەمیدەی کردووە، چون ئەو زۆر لە مردن ترساوە و وەک سەید خۆی لە کتێبێکدا باسی کردووە. یەک، لە بارەی مردن و ژیانەوە، لاپەڕە 64. بیری مردن هەمیشە بە دواتەوەیە، دەستت لەسەر هەڵناگرێت، لە گشت لایە و لە پشت هەموو شتێکەوە سەرەتاتکێت لەگەڵ دەکات. ئەتۆ مردن بە هێزێکی بێسنوور و ڕەهای وەها کە سێبەری بەسەر هەموو ژیان و بوونەوەردا کێشاوە تێگەیشتوویت و ژیانیشت لە پاڵ ئەم هێزە زەلامە گەورەیەدا وەک مەخلووقێکی لاوازی تۆقیوی وا لە ترساندا هەڵدەلەرزێیت دێتە پێش چاو. وەلی من پێچەوانەی تۆ، مردنم وەک هێزێکی کزی لەناوچوو دێتە بەرچاو. لەبەردەم هێزی پرجوڵە و لەبن نەهاتووی ژیانا. مردن هیچی لەدەست نایەت، ئەوە نەبێت جار جار لەپڕ دەست دەبات و وردەنانی پاشماوەی سەر سفرەی ژیان هەڵدەگرێت و قوتی دەدات. نەبادا لە برسا بمرێت. ئەوەی لە دەوروبەری من هەرا و زەنای ناوەتەوە، شەپۆلی پڕ لە ئەفسوونی زیندەگییە. هەموو شتێکی ئەم دونیا بەرەو نوێبوونەوە دەچێت، ها بڕوانە دایکان هێشتا لە منداڵبوون نەوەستاون. مرۆ و ماسی و ئاژەڵ و جانەوەر و پەلەوەر هەر هەموو وەک یەک وەچەی تازە دەخەنەوە. تەماشاکە باڵندە و خشۆک و ماسی لە هێلکەکردن نەکەوتوون. هێلکەیەک هێمای ژیان و زیندووبوونەوە. سەیرکە زەوی چۆن بەردەوام درز دەبات تا ڕێ خۆشکات بۆ نەمامی تازەهاتوو. نەمامێک هیوای هاتنی گوڵی جوان و بەری شیرین و بەتامە. ئاسمان باردارە بە باران. ها شەپۆلە سەرشێتەکان لە دەریادا گەمە دەکەن. هەموو شتێک لەسەر ڕووی ئەم زەوینەدا زیاد دەکات و گەورە دەبێت. لە گرمەی ئەم هەرا و هوریایی ژیانەدا. جار ناجارێ مردن خۆی پێدا دەکات و قەپێک دەگرێت و ون دەبێت. بەو ئومێدەی لێوارەنانێکی کەوتووی بەجێماوی سەر خوانی ژینی چنگ کەوێت. لێ ژیان لە ڕێبڕینی بەردەوامە. زیندوو و سەرشار لە هێز و توانا و وزە، هەر وەک نە مردنی دیبێ و نە هەستیشی پێ کردبێ. هەندێ جار ژیان لە تاو ژان وەختێک کەڵپەی مردن بەر جەستەی دەکەوێت، هاوارێکی لێ هەڵدەستێت. لێ برینەکەی هەر خێرا ساڕێژ دەبێت. هاواری تاو ئازاریش دەبێتە شادی. ئا لەمەوە بنیادەم، ئاژەڵ، پەلەوەر، کرم، ماسی و جانەوەر، دار و درەخت. هەموو یەک پارچە سەر زەوی پڕ دەکەن لە بۆنی ژیان. مردنیش لەو لاوە کەوتووە و دەبۆڕێنێت، کەڵپەیەک دەوەشێنێت و خۆی ون دەکات. وردەنانی بەجێماو لەسەر سفرەی ژین کۆ دەکاتەوە تا نەمرێت لە برسانا. ڕۆژ هەڵدێت و ئاوا دەبێت. زەویش لە سوڕان بە دەوری خۆی و خۆردا بەردەوامە. چوزەرەکانی ژیانیش لێرە و لەوێ سەر دەردێنن. هەموو شتێکی ئەم دونیایە زیاد دەکات و دەچێتە پێش. گەشەکردن بەردەوامە، هەم لە ژمارە و هەم لە جۆر، لە چەند و چۆن. ئەگەر مردن کارێکی لەدەست هاتبا، دەبوایە ڕێگەی نەدایە ژیان وا بەرەو پێش بچێت. لێ ئەو هێزێکی لاوازی بێدەسەڵاتە لە هەمبەر هێزی پڕجووڵەی بێکۆتای زیندەگانی. هەر لە هێزی خودای مەزن و باڵاوە ژیان وا چرۆ دەکات و گەش دەنوێنێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. دوو، چون ژینمان دووبەرابەر کەین، لاپەڕە 66. کاتێ هەر بۆ خۆمان دەژین، ژیانمان زۆر کورت و کەمڕەنگ دێتە پێش چاو. لەو کاتەوە دەست پێدەکات کە فاممان بە شتان دەشکێ و بە تەواوبوونی عومریشمان کۆتایی دێ. وەلی وەختێ بۆ شتێکی باڵاتر لە خۆمان دەژین، لە پێناوی بیرێ یاخۆد ئامانجێکدا تێدەکۆشین، ئەو کات ژیان زۆر درێژ و قووڵ دەبینین. لە دروستبوونی مرۆوە دەست پێدەکات، دوای مەرگی ئێمەش دەمێنێ. ئەگەر وا بیرمان کردەوە، هەر یەکێکمان دوو هێندەی تەمەنی خۆمان قازانج دەکەین. هەر بەڕاستی قازانج دەکەین، نەک بە خیاڵ. ڕوانینی ئاوا بۆ ژیان وامان لێدەکات هەست بکەین ڕۆژ و سات و کاژێرەکانی تەمەنمان دووبەرامبەرن، ئەوسا ئیتر تەمەنمان بە ساڵ ناپێوین، هەستکردنمان دەبێتە پێوەر. ئەو شتەی واقعبینەکان بە خەیاڵی تێگەیشتوون، ڕاستت بوێت، ڕاستییەکە لە گشت ئەوەی ئەوان بە ڕاستی دەزانن ڕۆشنترە، چونکە ژیان چ نییە جگە لە هەستکردنمان بە ژیان. ئەگەر مرۆڤ لە هەستکردنی بەرامبەر ژین داڕنین، لە ژیان دامان ڕنیوە. کەوایە هەر کاتێک مرۆڤ هەستی کرد دوو ژیان دەژێت، هەر بەڕاستی ژیانی دووبەرابەرە. لای من ئەمە هێندە ڕوونە پێویست بە چەند و چۆن ناکات. ئێمە کاتێک بۆ پەیامێکی گەورەتر لە خۆمان دەژین، ژیانمان دووبەرابەرە. چەندەیش هەستمان بەرامبەر بە ئەوانی دی دووقات بکەین، ئەوا بەرامبەر ژیانی خۆمان دووقاتمان کردووە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. سێ، لە نێوان درەختی چاکە و داری خراپەدا، لاپەڕە 68. تۆی خراپە هەر تەنها پەل دەهاوێ و باڵا دەکا، لێ تۆی چاکە بەر دەگرێ و بەرهەمی بەتام دەبەخشێ. ئەوی یەکەم باڵای بەرەو ئاسمان دەکشێ، وەلی ڕیشەی لەسەر ڕووی ئەرزەوە دیارە و نەچووە بە ناخی خاکا. هەندێ جاریش دەبێتە ڕێگر لەبەردەم گەیشتنی هەوا و ڕۆشنایی بە داری چاکەکاری. کەچی ئەم داری چاکەیە زۆر لە سەرەخۆ گەشە دەکا و ڕیشەکەی کە زۆر بە باشی بە ناو زەویدا ڕۆچووە، کەمبوونی هەوا و گەرمای بۆ قەرەبوو دەکاتەوە. وەختێ بێ گوێدانە ڕوخساری جوان و دڵڕفێنی درۆیینەی درەختی خراپەکاری، لە بەهێزی و خۆڕاگری ئەو دارە ورد دەبیتەوە، تێدەگەیت چەندە لەرزۆک و تڕەهاتە، لێ داری چاکە لەسەرخۆ و بە ئارامی لە بەرامبەر هەموو بەڵا و سەختیەکانی ژیانا ڕادەوەستێ و لە هەمبەر زریان و تۆف و با و بۆراندا چۆک دانادا. بە هێمنی و بە کاوەخۆیی گەشە دەکا و گەورە دەبێ. بێ گوێدانە ئەو پیسی و دڕک و داڵانەی درەختی خراپە هەڵیان دەداتە ڕێی. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. چوار، بەری بینینی لایەنی باشەی خەڵکی، لاپەڕە 69. وەختێک دەرک بە لایەنی باشەی ناو دەروونی مرۆڤ دەکەین، هەست دەکەین چاکەیەکی زۆر لە ناو ناخی خەڵکدا هەیە و چاوی بنیادەم لە یەکەم سەیرکردنیدا نایانبینێت. ئەمن بە خۆم ئەمەم لەتەک زۆر کەسدا تاقی کردۆتەوە. تەنانەت ئەو کەسانەیش کە لە یەکەمین ڕوانیندا وەک دڕەندە یان جێلۆکە دێنە بەرچاو. هەر یەک تۆزێک لێبوردەیی لە بەرامبەر هەڵە و کەموکوڕیەکانیان، شتێک لە سۆزدەربڕینی ڕاستگۆیانە لە هەمبەریان، کەمێک گرنگیپێدانی بێ تەکلیف بە حەز و هیوا و خولیاکانیان، هەر ئەوەندە و ئیتر لە پڕ کانیاوێکی چاکەکاری لە ناخیاندا دەدۆزیەوە. ئەمە کاتێک دێتە بەرهەم کەوان سۆز و ئەوین و بڕوای خۆیانت پێدەبەخشن بەرامبەر بەو کەمۆکەی تۆیش پێشکەشی وانت کردووە، بەخشینێکی ڕاستگۆیانە و بێ فڕ و فێڵ، بە نیازێکی پاک وەکو ئاو. خراپە لە ناو دەروونی مرۆڤدا هێندەش قووڵ نییە کە هەندێ جار وای بۆ دەچین خراپەکاری سنووری ئەو توێکلە ڕەقەی بنیادەم وەکو چەکێک لە پێناوی مانەوەدایە شەڕی ناخۆشیەکانی ژیانی پێ دەکات نابڕێت. هەروەخت دڵنیا بووی لەوەی هیچ ترسێک لە ناوا نییە ئەو توێکلە ڕەقە لادەچێ و بەرێکی شیرینی بەتام دەردەکەوێ. تەنیا مرۆڤێک بتوانێت ئەم بەرە خۆشەی دەستکەوێت کەسێکە کە وا لە خەڵک بکات کە هەست بە ئارامی بکەن، باوەڕدار بن بە دڵسۆزی و خەمخۆری ئەم، ئەدی ئەوە چۆن دێتە دی؟ بە دڵسۆزی و بە خەمخۆری ڕاستەقینە لە بەرامبەر خەبات و ئازارەکانیان، بە چاوپۆشین لە هەڵە و سادەیەکانیان، هەر یەک کەم سنگ فراوانیش لە بیدایەتی کارەوە، گرەنتیدەری هەر هەموو ئەو شتانەیە باسمان کرد، زیاد لەوەیش هەندێ لە خەڵکی چاوەڕێین. من ئەوەم تاقی کردۆتەوە بە خۆم ئەزموونم کردووە نە بە ڕێی خەون و خەیاڵن نەیش قسەی بێ ناوەرۆکن هەر لە خۆمەوە بیانڵێم. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. پێنج، خۆشویستنی کەسانی دەوروبەرمان، لاپەڕە 71. کاتێک تۆی خۆشەویستی و چاکەکاری و بەزەیی و سۆز لەناو دڵماندا دەتروکێت، زۆر لە ئازار و مەینەتی و ناخۆشی و دەردەسەریمان چارە دەبێت. ئەو وەخت ئیتر هیچ پێویستمان بە ماستاوچێتی و مەرایی بۆ خەڵک نییە. چونکە ڕاستگۆین و دڵسۆزین، کە سوپاسی یەکێک دەکەین، ئەوە بێگومان گەوهەرێک لە چاکەمان لە ناخیدا شک بردووە، کە دەستخۆشیشیان لێ دەکەین، لە دڵەوە بە ڕاستگۆیی ئەوە دەکەین. دڵنیاش بن لەوەی کەوا هیچ مرۆڤێک لەم سەرزەمینەدا نییە لایەنێکی جوانی نەبێ و خاوەن ئاکارێکی باشی ئەوتۆ نەبێ بۆ درکاندنی قسەی ڕاست هانی بدات. لێ چاومان زۆر جار نابینێت یان ئاوەزمان پێی پێنابات تا ئەو کاتەی تۆی ئەوین لەناو دڵماندا دەتروکێت. وەختێ ئەم تۆی ئەوینە لەناو دڵماندا تروکا، ئیدی پێویست بەوە ناکات دەروونی خۆمان لەو خەڵکە بەتەنگ بێنین، یان لە هەمبەر هەڵە و کاری نابەجێیان سەخڵەت بین و ئارام بگرین. چونکە ئەوکات بەزەییمان بە حاڵیاندا دێتەوە و دوای عەیب و عاریان ناکەوین. دەزانن کەی وامان لێ دێت؟ کاتێک تۆی بەزەیی لەناو دڵماندا چرۆ دەکات. بە دڵنیاییەوە ئەو وەخت دەروونمان ناکەینە دەروونمان ناکەینە کێڵگەی کینە و ڕقی ئەوانی تر. ئیتر لەوان ناترسین و ماندوو نابین. بەدگومانیش نابین لێیان. ئاخر مرۆو کاتێک کینە لە دڵ دەگرێ و متمانە بە خەڵکی ناکا کە هێشتا نە تۆمی چاکە بە باشی لە ناو دڵیدا نەتروکابێ. کاتێ لە خەڵک بەدگومانە کە هێشتا توخمی متمانە و چاکەی تێدا زۆر زۆر کەمە. ئای چەند دەروونمان ئارام و خوشنوود دەکەین وەختێک ڤین و سۆز و متمانە دەدەینە کەسانی تر. ئاخر ئەوە نیشانەی وەیە کە تۆی خۆشەویستی و سۆز و چاکە بە تەواوی لە ناخماندا تروکاوە. خوێنەری بەڕێز. ئەم تڕاکە بە کۆتا هات. شەش، ڕێگەی گەورەی ڕاستەقینە، لاپەڕە 72. وەختێ خۆمان گۆشەگیر دەکەین و لە خەڵک دادەبڕێین، بەو گومانەی ئێمە لەوان گرنگترین، ڕوحێکی مەزنترمان هەس، یاخود دڵێکی چاکتر و ناخێکی پاکترمان هەیە، یاخود لەوان ئاقڵترین، نە ئازایەتی دەکەین و نە کارێکی ئێگجار گەورەش ئەنجام دەدەین، بەڵکو ئاسانترین کارمان هەڵبژاردووە و بێ دەردەسەرترین ڕێمان گرتۆتە بەر. ئێوە دەزانن گەورەیی ڕاستەقینە لە چیدایە؟ لەوەدایە ئێمە بتوانین تێکەڵی خەڵک ببین و بە دڵێکی پڕ لێبوردەیی و ناخێکی بە بەزەیی بەرامبەر بە کەموکوڕی و هەڵەکانیان بچینە مەیدان بە نیەتێکی پاکژ و حەزێکی لەبن نەهاتوو. چەندی لە تواناماندا بێت هەوڵ بدەین پاکیان کەینەوە و فێریان کەین و پێشیان بخەین. ئەمەش مانای ئەوە نییە دەست لە ئامانجە باڵاکان هەڵبگرین و مەرایی بۆ خەڵکی بکەین یان دەستخۆشیان لێ بکەین لەسەر کرداری نابەجێ یاخود وایان پێشان بدەین لەوان بەرزتر و باشترین. گونجاندنی ئەو دژیەکانەی وتران و دڵاوایی و ماندوونەبوون لەو ڕێیەدا گەورەیی ڕاستەقینەیە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. حەوت، داننان بە هاوکاری ئەوانی دیدا، لاپەڕە 74. وەختێ توانامان دەگاتە ڕادەیەکی دیاریکراو، هەست دەکەین هیچ عەیبێک نییە داوای یارمەتی لە خەڵکی دیکە بکەین. تەنانەت لەو کەسانەیش لە ئێمە کەمتواناترن. لە بەهایشمان کەم نابێتەوە ئەگەر زانرا یارمەتیدانی خەڵکی تر هۆی گەیشتنە بەو پایەی ئێستا بەدەستمان هێناوە. ئێمە هەموو هەوڵێک دەدەین بۆ ئەوەی هەرچی شت هەیە خۆمان دروستی بکەین و پێمان عەیبە داوای هاوکاری و کۆمەکی لەو خەڵکەی دەوروبەر بکەین و هەوڵیان بخەینە پاڵ هەوڵمان. هەستیش بە دڵتەنگی دەکەین وەختێک دەزانین زانراوە یارمەتیدانی خەڵکی تر ڕۆڵیان بووە لە گەیشتنمان بە لوتکە. ئەمانە وەختێک ڕوودەدەن بڕوامان بە توانای خۆمان بەهێز نەبێ. یان با بڵێم کاتێ بەڕاستی بە جۆرێ لاوازیمان تێدا هەبێ. وەلی ئەگەر بە مانای وشە بەهێز بین هەرگیز وا بیر ناکەینەوە. ئەوە زارۆیە دەستانت بە زۆر لە خۆی دەکاتەوە وەختێ دەتەوێ نەهێڵی بدات لە عەرز. وەختێ توانامان دەگاتە ڕادەیەکی دیاریکراو کۆمەکی خەڵکی بە شادی و سوپاسەوە قەبوڵ دەکەین. سوپاس بۆ ئەو هاوکارییەی کراوین و شادیش بۆ ئەوەی دەزانین کەسانێکی دیکەش هەنە هەمان بڕوای مەیان هەیە. ئەوەتا دەستبارگرمانن لە هەوڵ و ماندووبوونمانا. ڕاستەکەی شادی ئەوەی بزانیت کەسانی تر هەمان هەستی تۆیان هەیە شادێکە هەم پیرۆزە و هەم بێ کۆتا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. هەشت، خۆشحاڵبوونمان بە بڵاوبوونەوەی بیروبۆچوونەکانمان، لاپەڕە 75. کاتێک مرۆڤ مارکە لەسەر ئایدیاکانی دادەنێ و تووڕە دەبێت کە دەبیستێ خەڵکێکی تر بە ئی خۆیانی دەزانن و بە بەردەوامی جەخت لەسەر خاوەندارێتی خۆی بۆیان دەکاتەوە، لەسەر ئەوە شەڕ لەگەڵ خەڵکیدا دەکات. ئەوە تەنها بەڵگەیە لەسەر یەک شت، ئەویش ئەوەیە باوەڕی بەو بیر و ئایدیایانەی بەهێز نییە، یاخود لە ناخەوە بڕوای پێیان نییە، یان بێ ئەوەی پێی بزانێت خۆپەرستی و خۆویستی وایان کردووە خۆی خۆشتر بوێت لە بیر و باوەڕەکەی. بەڕاستی ئەو پەڕی شادی و خۆشحاڵی ئا لەوێدایە ببینین بۆچوونەکانمان لای خەڵکین و خۆیان کردۆتە خاوەنی لە کاتێکدا خۆمان هێشتا لە ژیانداین. تەنها بیرکردنەوە لەوەی ئەو بیروبۆچوونانەمان دەبنە توێشوو و برسێتی و تینوویەتی خەڵک دەشکێنن، تەنانەت دوای مردنیشمان بەسە بۆ ئەوەی دەروونمان پڕ بێت لە خۆشی و ئارامی. ئەوە تەنها بازرگانەکانن کەوا بە توندی شمەکەکانیان دەپارێزن. نەبادا خەڵکێک لە دەستیان دەریان بێنێ و زیانێکیان لێ بکەوێ، لێ بیرمەندان و ئەوانەی باوەڕیان بە بیریان هەیە هەموو خۆشییەک لەوەدا دەبیننەوە خەڵکی خۆیان بە هاوبەشی بیروڕاکانیان بزانن، بە ڕادەیەک بڕوایان پێ بێنن کەوا بە هی خۆیانی بزانن تا بە موڵکی خاوەنی ڕاستەقینەیان. ئەوان مەبەست بیرمەندانە. وا نازانن خاوەنی ئەو بیرانە بن، بەڵکو خۆیان بە ئامرازی گەیاندنی ئەو بۆچوونانە دەزانن. ئەمان وا هەست دەکەن کەوا ئەو سەرچاوەیەی بیریانی لێ هەڵدێنجن پارچەیەک نییە لە گیان و ناخی ئەوان، دەستی وان نەیخوڵقاندووە. شادی ئەوان دەرەنجامی دڵنیابوونیانە لەوەی ئەمانیش درێژکراوەی ئا ئەم سەرچاوە ڕەسەنەن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. نۆ، جیاوازی نێوان زانست و مەعریفە، لاپەڕە 77. جیاوازی نێوان دوو شتان وەکو ئاسمان و ڕێسمانە، ئەوەی لە ڕاستیەک بگەین لەگەڵ ئەوەی دەرکی پێ بکەین، بەوەی یەکەمیان دەگوترێت زانست و ئەوەی دووەمیشیان مەعریفە. لە یەکەمدا مامەڵە لەتەک کۆمەڵێک دەستەواژە و واتای ڕووتدا دەکەین و یاخود بەرامبەر ئەزموون و ئەنجامگەلێکی ناتەواودا دەوەستینەوە. لە دووەمدا مامەڵەمان لەگەڵ وەڵامگەلێکی زیندوو و هێڵێکی دەرکپێکردنی گشتیدایە. لە یەکەمدا زانیارەکان لە دەرەوەی خۆمانەوە دێن و پاشان لە ئاوەزماندا بە جۆرێک لە نامۆیی و بێلانەیی جێگیر دەبن. لە دووەمدا ڕاستییەکان سەرچاوەیان ناخی خۆمانە و لەوێوە هەڵدەقوڵێن. خوێنێک بە ناویاندا دەڕوات کەوا بە ناو دەمارەکانی خوێنبەر و خوێنهێنەرماندا ڕەت دەبێت. ئەم ڕاستییانە هاوڕیتمن لەتەک لێدانی دڵماندا. لە یەکەمدا خشتە و هێڵکاری و ناونیشان دەردەکەون، ئەمەیان خانەی زانستە و لە ژێریدا بابەتە جیاوازەکانی. ئەوەیان خانەی ئایینە و بەشەکانی. ئەوەی ئەولایان هونەر و ڕێباز و مێتۆدەکانی. لە دووەمدا تەنها وزەیەک دەبینرێت، کە پەیوەستە بە وزەی گەورەی بوونەوە، تاقەیەک خشتەی گشتگیریش لەبەرچاوە، کەوا دەمانبەستێتەوە بە سەرچاوەی ڕەسەنی لەبن نەهاتووی گەردوونەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. دە، ڕۆڵی پێشڕەوان لە یەکخستنی زانستەکاندا، لاپەڕە 78. پێویستییەکی زۆر زۆرمان بە پسپۆڕ و شارەزایە لە هەموو لق و بەشێکی زانستە مرۆییەکاندا. پسپۆڕگەلێکی ئەوتۆیی نووسینگە و کارگە و جێی ئیشیان وەک پەرستگا سەیر دەکەن و هەموو ژیانیان دەبەخشن بەو وشەی تێیدا پسپۆڕن. تێکەڵبوون لەگەڵ ئەو لقەی تێیدا بوونەتە پسپۆڕ و تام و چێژی لێ دەبینن، وەک چۆن خواپەرستێک ڕوحی لە ڕێی خوادا دەبەخشێ و زۆریش شادومان و خۆشحاڵە. لێ لەگەڵ ئەم ڕاستییەشدا دەبێت بزانین ئەمانە ئەو کەسانە نین جڵەوی ژیانیان بەدەستەوەیە، مرۆڤایەتی دەخەنە سەر ڕێیەکی ڕۆشەن و دیار. ڕێبەر و پێشەوایانی ڕاستەقینە هەمیشە ئەو مرۆڤانەن دارای وزەیەکی ڕوحی زۆر بەهێزن. مەشخەڵی پیرۆز بەدەستی وانەوەیە، ئەو مەشخەڵەی لەناو گوڕ و گەرمییەکدا گشت گەردەکانی زانیاری دەتوێنێتەوە و لە سایەی ڕۆشنایەکەیدا ڕێڕۆیشتن ڕووناک دەبێت. پشت ئەستوور بەم هەموو وردەکارییانە و بەم توێشوێ بێ کۆتاییە، ئەو مەشخەڵە بۆ هەنگاو هەڵگرتن بەرەو ئامانجی پیرۆز و باڵا وزەبەخشە. تەنها چاوی نادیاربینی ئەو ڕێبەرە کەموێنانە، یەکێتییەکی هەمەگیر لە مابەینی شتگەلێکی لە ڕووکەشدا لەیەک جودای وەک زانست، هونەر، بڕوا و کاردا دەبینێت. نە یەکێکیان بە چاوی کەم سەیر دەکات و نە یەکێکیشیان باڵاتر لە ئاستی خۆی دەنرخێنێت. کورتەبنە و گڕگنەکانن ئەوانەی وا دەزانن لە نێوان ئەم هێزگەلە بە ڕووکەش لێکتر جودایەدا دژیەکی و ناکۆکی هەیە. بەمەش بە ناوی دینەوە شەڕ لەگەڵ زانستدا دەکەن، یاخود بە ناوی عیلمەوە شیر لە ئایین هەڵدەکێشن. بە ناوی کارەوە هونەر بێ نرخ و بایەخ دەبینن. بە ناوی سۆفیگەرێتی بەرەنگاری زیندووێتی و لڤین زیندووێتی و لڤین و جووڵە دەبنەوە. ئاخر ئەمانە هەر هێزێک لەو هێزانە سەربەخۆ و جیا لەوانی تر حیساب دەکەن. بێ ئاگا لەوەی هەموویان هەڵقوڵاوی یەک کانیاون. هەر هەموویان لەو هێزەوەی دەسەڵاتی بەسەر هەموو بووندا هەیە پەیدا دەبن. لێ ڕێبەرە گەورەکان ئەم یەکێتییە باش دەبینن، چونکە خۆیشیان بەو سەرچاوە پەیوەستن، لەوێشەوە هێزی خۆیان. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. 11. زانراو و نەزانراو لەم بوونەدا. ملکەچکردنی کوێرانە بە باوەڕهێنان بە هێزە نادیار و نامومکینەکان لە مەترسی خاڵی نییە، چون سەر دەدات بۆ ئەفسانە و پڕوپوچی و ژیان دەگۆڕێت بۆ خەیاڵ. لێ حاشاکردنی ڕەهایش لەو هێزانە هیچ مەترسی لەوەی پێشوو کەمتر نییە، چونکە دەرگای گشت نەزانراوێک دادەخا و هەموو هێزێکی نەبینراو ئینکار دەکا، لەبەر هیچ نا هەر تەنها چونکە ئەوانە لە بازنەی دەرککردنی ئەقڵی مرۆو گەورەترن. هەڵبەت ئەوەیش لە قۆناغێکی ژیانی بنیادەمە، بەم هەنگاوەیش ڕووبەرێک تەنگ دەکرێتەوە، وزەیەک کەم دەکرێتەوە و نرخێکیش سنووردار دەکرێت بە سنووری زانراوەکان، کە تا ئەم ساتەوەختانەیش بە بەراوەرد لەتەک گەورەیی گەردووندا بچووکە، زۆر زۆر بچووکە. ژیانی مرۆڤ لەسەر ئەرز بریتییە لە زنجیرەیەک لە هەرەس لە بەرامبەر دەرککردنی هێزگەلی شاراوەی گەردوون یان زنجیرەیەک لە توانای دەرککردنی ئەو هێزانە. ئەمە دوای وەختێک دێتە دی کە مرۆڤ بتوانێت کۆت بشکێنێت و چەند هەنگاوێک بۆ پێشەوە لەو ڕێگا دوور و درێژەی لەبەردەمیایە بهاوێ. توانای مرۆڤ لە دۆزینەوەی یەک یەکی هێزگەلی شاراوەی گەردوون کە تا چەند ساڵێک لەمەوبەر نەیدەناسی و نەیدەتوانی بڕوا بکات بوونی هەیە، گەرەنتیدەری ئەوەیە چاوی بەڕووی چەندین هێزی تریشدا ئاوەڵە ببێت لەو هێزانەی تا هەنووکە دەرکی پێیان نەکردووە، چونکە بنیادەم تا ئێستاش هەر لە خولی ئەزمووندایە. ڕێزگردن لە خودی ئەقڵ پێمان دەڵێت پێویستە لە ژیانماندا جێگەی تەیبەت بۆ نەزانراو بکەینەوە و حیسابی گەورەی لۆ بکەین، نایەژم تەسلیمی بین و ژیانمانی بدەینە دەست وەک ئەوەی بڕوادارەکان بە وەهم و ئەفسانە دەیکەن، بەڵکو هەر تەنها بۆ ئەوەی گەورەیی گەردوون بەڕاستی هەست پێ بکەین، هەروەها بۆ ئەوەی لەنێو ئەم گەردوونە بەرینەدا پێی بە بەهای خۆمان ببەین، هەر ئەمەش بەسە بۆ ئەوەی دەروازەیەکی فراوان لە هێزگەلێکی مەعریفەت لەبەردەم گیانی هەر هەموو مرۆڤایەتیدا واڵا بێت. دەرکەیەکیش بکرێتەوە لەبەردەم هەستکردنماندا بەو هەموو پەیوەندییانەی لە ناوەوە بەیەکمانەوە دەبەستن، کە بێگومان گەورەتر و قووڵتریشن لە گشت ئەو پەیوەندییانەی هەتا ئەمڕۆ بە ئاوەز دەرکمان پێکردوون، بە بەڵگەی ئەوەی هەر ڕۆژە و نەزانراوێکی تازەی تر پەی پێدەبەین لە کاتێکا هێشتا لە ژیانا ماوین. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. 12. مرۆڤ هەمیشە پێویستی بە خودایە، لاپەڕە 82. هەندێک کەس وا تێگەیشتوون داننان بە دەسەڵاتی ڕەها و لەبن نەهاتووی خودادا لە بەها و گەورەیی مرۆڤ دادەشکێنێت یان ڕۆڵی مرۆڤ لە بووندا لاواز دەکات وەک ئەوەی خوداوەند و مرۆڤ دوو جەمسەری دژ بە یەک و بەرامبەر بن کێبەرکێی یەکتری بکەن لەسەر ئەوەی کامیان سەرداری گەردوونن. بە بڕوای من هەتا زیاتر پەی بە هێزی لە بن نەهاتووی خوا ببەین زیاتر هەست بە نرخ و بەهای خۆمان دەکەین چونکە ئەو کات دەزانین دروستکراوی چ خودایەکی مەزنین. ئەو کەسانەی وا دەزانن حاشاکردن لە بوونی خوا هێمای هێز و گەورەییە زۆر کورتبینن. چاویان جگە لە بەرپێیان هیچ شتێکی تر نابینێت. ئەوان وەها گومان دەبەن مرۆڤ کاتێک لاواز بووە پەنای بردووەتە بەر خودا، بەڵام ئێستا ئەوەندەی هێز هەیە چیتر پێویستی بە خوایەک نییە، هەروەک بڵێی لاوازی چاوی بەسیرەت بکاتەوە هێز و تواناش کوێری بکەن. بنیادەم هەق وایە هەتا بەهێزتر بێت زیاتر ئاشنا بێت بە هێز و گەورەیی خوا. ئاخر پێویستە تا توانای دەرککردنی زیاتر ببێ سەرچاوەی ئەو هێزەی باشتر بۆ دەرکەوێ. ئەوانەی بە توانای ڕەهای خودایەکی تاک و تەنها باوەڕدارن، لە ناخەوە هیچ کات هەست ناکەن لاوازن. بە پێچەوانەوە هەردەم هەست بە هێز و شکۆ دەکەن. چونکە پەنایان هێزێکی گەورەی خاوەن دەسەڵاتە کە گەردوون هەڵدەسوڕێنێ. ئەمان دەزانن بواری دەسەڵاتیان سەرزەمین و نێوان خەڵکی گۆی زەوینە، ئەمەش دژ ناوەستێ لەگەڵ دەسەڵاتی ڕەهای خودا کە مەوداکەی هەموو بوونە. ئەوان خاوەن باڵانسێکن لە گەورەی و نەفسبەرزی بەهۆی باوەڕی پتەو و قووڵیانەوە. هەرگیز کەسانێک وا خۆیان پڕ لە با دەکەن وەک باڵۆن خەویشی پێوە نابینن، ئاخر چونکە خۆبەزلزانینی ئەمان وەک وەرەمێکی ئاوساو هەموو ئاسۆکانی گەردوون لەبەرچاویان دەشارێتەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. 13. دەربارەی ئازادی و کۆیلایەتی هەندێ جاران کۆیلایەتی بە بەرگی ئازادیەوە دێتە مەیدان ئەو دەیەوێت وای دەربخات ئازادی واتە ڕەهابوون لە گشت بەندێک لە نموونەی کۆت و بەندی داب و نەریت ڕەهابوون لە گشت ئەرکێکی مرۆڤانەی ئەم ژیانە جیاوازیەکی سەرەکی هەیە لە نێوان ڕەهابوون لە کەساسی و بێدەسەڵاتی و زەلیلی لەگەڵ ڕەهابوون لە کۆتی مرۆڤبوون و ئەرکەکانی، بەوەی یەکەمیان دەگوترێت سەرفەرازی ڕاستەقینە، لێ دووەمیان بە واتای دەستهەڵگرتنە لەو بنچینانەی مرۆڤیان بەهۆوە بۆتە مرۆ و لە کۆت و داوی ئاژەڵی دەرهاتووە. ئەمەی دواییان ئازادی ڕووپۆشدارە، ڕاستەکەی تەسلیمبوون و چۆکدادانە بەرامبەر بە مەیل و ئارەزووی حەیوانی. ئارەزووگەلێک لەوەتەی دونیا هەیە مرۆڤایەتی لە دژیان لە جەنگدایە بە ئامانجی ڕزگاربوون لە کۆت و بەندی خنکێنەریان و گەیشتن بە کەشی پاکی ئازادی. بۆچی بنیادەم لە خستنەڕووی پێویستیەکانی جەستەیدا شەرم دەیگرێت؟ چونکە سروشتی وەهایە و وا هەست دەکات. بەرزبوونەوە لە ئاستی ئەم پێویستیانە یەکەم بنەمای سەرەکی مرۆڤبوونە و ڕزگاربوون لە کۆت و داوی ئازادی ڕاستەقینەیە. زاڵبوون بەسەر داواکانی گۆشت و خوێندا، سەرکەوتن بەسەر کڵۆڵی و لاوازیدا، ئەو دوو خاڵەن بە یەکسانی دووپاتی واتای مرۆڤبوون دەکەنەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. 14. ئایدیۆلۆژیا و هەڵگرانی لە یەکتر جیا ناکرێنەوە، لاپەڕە 85. من لەو جۆرە کەسانە نیم کە بڕوایان بە چیرۆکی مەبدەئی بێلایەنگر و ئایدیای بێ هەڵگر هەیە. ئاخر ئایدیا بێ بوونی قەناعەتێکی چەسپاو و پاڵنەرێکی بەهێز بۆ تەتبیقکردنی دەبێت چی بێت؟ ئەی ئەو باوەڕە بەتین و هاندەرە بەهێزە لانەی جگە لە دڵی بنیادەم دەبێت کوێ بێت؟ ئایدیۆلۆژیا بێ بوونی باوەڕێکی گەرمی هاندەر وشەگەلێکی بێمانا و ساردوسڕە یان ئەوپەڕی چەند واتایەکی مردووە. ئەوەی ژیانی بەبەردا دەکاتەوە گەرموگوڕی باوەڕێکە کە لە دڵی مرۆوە هەڵقوڵابێت. خەڵکی بڕوا بە ئایدیایەک ناهێنن لە دڵێکی گەرمەوە دەرنەچووبێت و سەرچاوەکەی مێشکێکی وشکی بێ گیان بێت. تۆ سەرەتا دەبێت خۆت باوەڕ بهێنیت بەو ئایدیایەی بانگەشەی لەبۆ دەکەیت. بە دڵ باوەڕت پێی هەبێت ئیتر ئەو کات خەڵکیش بڕوای پێ دەهێنن، ئەگەر نا ئایدیۆلۆژییەکەت تەنها وەک داڕشتنێکی وشەسازی خاڵی لە ڕوح و لە ژیان سەیر دەکرێت. بیرێک نەبێت بە کراس بۆ گیانی مرۆو یان نەبێتە کائینێکی زرپ و زیندوو و لە شێوەی مرۆڤدا بڕوات بەڕێدا هەرگیز ناژیت. مرۆڤێکیش نییە دڵی بە بیرێک ئاوەدان نەبێت، بیرێک کە ئەم زۆر بە ڕاستگۆیی و دڵسۆزی قەناعەتی پێ هێنابێت. جیاوازیکردن لە مابەین ئایدیۆلۆژیا و پەیڕەوانی، هەر وەک جیاوازیکردنە لە نێوان ڕۆح و جەستەدا، یان لە بەینی وشە و واتادا. پرۆسەیەکە هەندێ جار وەک مەحاڵە، هەندێ جاریش واتای لەناوچوون و نەمان دەگەیەنێت. لە مێژوودا بە تەنها ئەو باوەڕانە توانای ژیانیان هەبوو کە وا لە دڵی مرۆڤدا بە زیندوویی ماونەتەوە. ئیتر ئەو دوای ئایدیاکان کە ئەم خۆراکە پیرۆزە و بەرزەیان پێ نەدراوە، ئەوا هەر بە مردوویەتی لەدایک بوون، یەک بستیش مێژووی مرۆڤیان بۆ پێشەوە نەبردووە. ئیتر ئەو دوای ئایدیاکان کە ئەم خۆراکە پیرۆزە و بەرزەیان پێ نەدراوە، ئەوا هەر بە مردوویەتی لەدایک بوون، یەک بستیش مێژووی مرۆڤیان بۆ پێشەوە نەبردووە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. 15. ئامانج ئامراز پاساو نادات، لاپەڕە 86. زۆر بەلامەوە گرانە و هەرگیز ناتوانم تێبگەم. چۆن دەتوانین لە ڕێگەی بەکارهێنانی ئامرازێکی نەوەوییەوە بگەینە ئامانجێکی بەرز؟ ئامانجی بەرز تەنیا و تەنیا لەناو دڵێکی پیرۆزدا دەتوانێت لانە چێ بکات. ئەدی ئیتر ئەو دڵە چلۆن دەتوانێت ڕێ بە خۆیدا ڕێگەیەکی نزم و چرووک بگرێتە بەر؟ یان تۆ بڵێ هەر چلۆن بە بیریشیدا دێت وەختێک ئامانجمان زەریایە و بۆ گەیشتن بەو زەریایە ڕێگەیەکی قوڕوچڵپاو دەگرینە بەر، دڵنیابە بە پیسی دەگەینە زەریا. قوڕ و لیتاوی ڕێگەکە لەسەر پێ و شوێن پێکانیشمان جێ دەمێنێت. کە ئامرازێکی خراپیش بەکار دەهێنین هەر وایە. پیسی لە ڕۆحمان دەئاڵێ و جێ پێی لەسەر دەروونمان و ئەو ئامانجەیش پێ دەگەین جێ دەهێڵێ. ئامراز لە جیهانی ڕۆحدا پارچەیەکی دانەبڕاوە لە ئامانج. لە دونیای گیانا لەتبوون و پۆلینکردن بوونیان نییە. سروشتی بەرزی مرۆیی کە ئامانجێکی بەدی کرد بەرز و باڵا، ناتوانێ ئامرازی نەوی وەکار بێنێ. بیریشی بەلایدا ناچێ. ئامانج ئامراز پاساو دەدات. ئا ئەمەیە گەورەترین حیکمەتی دونیای ڕۆژاوا. خۆراوا چونکە هەر ئەقڵ دەکار دێنێ و ڕوحی نییە بۆیە وایە. ئاخر لە دونیای ئاوەزدا ڕێ تێدەچێت جوداوزی و لێکدابڕان لە مابەینی ئامانج و ئامرازدا هەبێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. 16. شادییەکانی ڕوح بە دڵخۆشکردنی خەڵکی، لاپەڕە 88. ئەزموونەکانی ژیانم فێریان کردووم هیچ شتێک لەم دونیایەدا دەستی ناگاتە داوێنی ئەو شادییە ڕوحییە گەورەی کە لە وەختی دڵشادکردنی خەڵکیدا یان دڵدانەوەی خەڵکیدا و یان بەخشینی هیوا و شادی و دڵنیایی بە دڵ و دەروونی خەڵکی گیرمان دەبێت. هەر بەڕاستی شادییەکی ئاسمانی سەرسووڕهێنەرە و دوور و نزیک ئاشنای ئەم زەوینە نییە. وەڵامدانەوەی ئەو توخمە ئاسمانییەی ناو دەروونە و بێ ئاتاجی پاداشتێکە لە دەرەوەی خۆیەوە پێی ببەخشرێت. ئاخر پاداشتی کارەکە هەر لە هەناوی خۆیدایە. بابەتێکی تریش هەیە هەندێ خەڵکی لێرە و لەوێ باسی دەکەن بێ ئەوەی بە باشی لێی حاڵی بووبن، ئەویش باسی پێزانینی ئەو کەسەیە کە چاکەی بەرامبەر دەکەین. هەوڵ نادەم نکوڵی بکەم لە جوانییەک ئەو پێزانینە لە خۆیدا هەڵیگرتیە و لەو خۆشییە زۆرەی کە ئەم دانپێدانانە دەیبەخشێت. لێ ئەمە شتێکی ترە. ئەوەی ئێمە مەبەستمانە شادییەکی تایبەتییە. هەڵبەت هەر چاکەیەک دەیکەین، بە شێوەیەک لە شێوەکان، دەنگدانەوەی لە دەروونی خەڵکی دەوروبەردا دەبێ و خۆشمانی پێ خۆشحاڵ دەبین. وەلی لە چاو ئەم شادییەی باسی دەکەین هەر هیچ نییە. ئاخر ئەویان لە ڕەگەزی ئەمیان نییە کە بە تەنیا لەو ساتانەی دڵنەوایی کەسێک دەیکەین، یان چرای ئومێد و شادی لە ناو دڵی یەکێکدا دەگیرسێنین. ئارامیمان پێ دەبەخشێت. لەو ساتانەی دڵنەوایی کەسێک دەیکەین یان چرای ئومێد و شادی لە ناو دڵی یەکێکدا دادەگیرسێنین، ئارامیمان پێ دەبەخشێت. نا، ئەمەیان شادییەکە بێ نوقسانی پاکتر لە ئاو لە ناو ناخی خۆمانەوە هەڵدەقوڵێت و بۆ ئەوێش دەگەڕێتەوە. بێ ئەوەی پێویستی هەبێت بە توخمێک خەڵکی شاری دڵمان نەبێت. ئەو پاداشتی خۆی لە خۆیدا هەڵگرتووە، پاداشتەکەی هەر خۆیەتی. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. 17. لاکردنەوەیەک بەلای هەڵە و دەستکەوتەکاندا، لاپەڕە 89. هیچ باکم لە مردن نییە، خوای دەکرد هەر ئێستا دەهات. ڕاستت بوێ زۆرم لە ژیان بردووە واتە زۆرم پێ بەخشیوە. هەندێ جار جیاوازی کردن لە نێوان بەخشینەوە و دەستکەوتندا کارێکی تۆزێ گرانە. چونکە لە جیهانی ڕوحدا هەردوو یەک واتا دەبەخشن. من هەر جارێک بەخشیبێتم ئەو کاتە دەستم کەوتووەتەوە. وا تێنەگەی کەسێک شتێکی پێداوم هەمان شتم دەست کەوتووەتەوە. کە خۆم لەوەوبەر بەخشیومە. ئاخر ئەو شادییەی لە ئەنجامی بەخشینەوە گیرم بووە، کەمتر نەبووە لەو خۆشییەی دەستی ئەوانە کەوتووە من شتێکم پێ بەخشیون. هیچ ترسم لە مردن نییە. خوای ئەکرد هەر ئێستا دەهات. ڕاستت بوێت چەندم لە توانادا بووبێت ئەوەندە کارم کردووە. شتی زۆر هەن حەز دەکەم ئەنجامیان بدەم ئەگەر ژیان دەرفەتم دەدا. وەلێ حەسرەت دڵم ناخوات ئەگەر نەتوانم بیانکەم. دەزانم کەسانێکی تر پەیدا دەبن ئەنجامیان دەدەن. گەر بیر و بۆچوونەکانم کەڵکی مانەوەیان هەبێ ئەوا نامرن. دڵنیام ئەو چاودێرەی کە بەسەر ئەم بوونەوەیە ناهێڵێت هیچ کارێکی باش لەناو بچێت. هیچ باکم لە مردن نییە. خوای ئەکرد هەر ئێستا دەهات. ئەوەندەی لە توانامدا بێت هەوڵم داوە چاکەکار بم. لەو هەڵە و کەموکوڕییانەش لە ژیانمدا تووشیان بووم پەشیمانم و دەیاندەمە دەستی یەزدان. بە هیوای سۆز و بەخشینم. سزاکەیشی هەرچییەک بێت لە هەمبەریدا دوودڵ نیم. دڵنیام بەرگەی ئەنجامی کارەکانم بە خێر و شەڕەوە دەگرم. هەر بۆیە دڵگران نابم ئەگەر بێتو لەسەر ئەو کەموکوڕییانەی لەم دونیایەدا تووشیان هاتووم لەو دونیا سزا وەرگرم. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. چوار وتار، لاپەڕە 91. ئەم چوار وتارە لە کتێبی دراساتی ئیسلامییەوە وەرگیراون و بریتین لە، باجی سەرشۆڕی، کۆیلە، ئەدەبی توانەوە و هێزی وشە. باجی سەرشۆڕی باجی سەرشۆڕی، لاپەڕە 93. هەندێک کەسی دەروون لاواز وا هەست دەکەن شکۆمەندی باجێکی ئێگجار گرانی تاقەت پروکێنی هەیە، بۆیە سەرشۆڕی و ڕیسوایی هەڵدەبژێرن، بەمەیش ژیانێکی سووک و چرووک دەژین، پڕ لە ترس و دڵەڕاوکێ، سڵ لە سێبەری خۆیانیش دەکەنەوە، لە زایەڵەی دەنگی خۆیشیان ڕادەچڵەکێن. ئەو کەسانە گشت هاوارێک بە هەڕەشە لە سەر خۆیان حاڵی دەبن. خۆشەویستی ئەم دونیایە پەردەی دڵیشی بڕیون. ئەوان سەرشۆڕانە باجێکی گرانتر لە باجی کەرامەت دەدەن. وان باجی کەساسی بە تەوایی واتا دەدەن. لە دەروونیان دەیدەن. لە ڕێز و پلە و پایەیان دەیدەن. لە ناوبانگیان و لە ئارامی و لە دڵنیاییان دەیدەن. زۆر جارانیش بێ ئەوەی پێ بزانن لە خوێن و سامانی خۆیان ئەم باجانە دەدەنەوە. ئەوان دڵی خۆیان بەوە خۆش دەکەن کە لە هەمبەر داشکاندنی ڕێز و شکۆیان نزیکی دەسەڵاتدار و فەرمانڕەوایانیان وەچنگ دەکەوێت. ئەویش دوای ئەوەی باجی سەرشۆڕی خۆیانیان بە ملکەچیەوە پێشکێش دەکەن. وەلی ئەزموونگەلێکی زۆر شایەدی تووڕهەڵدانی ئەو زەبوونانە بە دەستی ئاغاکانیانن. ئاغاگەلێک ئەمان زەمانێ لە جێی خوا کڕنۆشیان لە بۆ دەبردن. تووڕهەڵدانێکی هاوشێوەی فڕێدانی ناوکی میوەیەکی گەنیو. چەند کەسمان دی شکۆ و پیاوەتی خۆی فرۆشت. ڕوخساری لە خۆڵی بەرپێی ئاغاکانی خۆی هەڵژەنی. ملی کەچ و چاوی شۆڕ کرد. قوربانی بە گشت بنەماکانی ژیانی مەردانە و هەموو ئەو پیرۆزییانەی مرۆڤایەتی ناسیونی دا. ناپاکی لەو ئەمانەتەی خودا و خەڵکی پێیان سپاردبوو کرد. سەرەنجام چی؟ بێ نرخ و سووک و ڕیسوا بوو. لای ئەو ئاغایانەیشی وا سەردەمانێ وەک سەگێکی زەلیل بەکاریان دەهێنا. ئاغایەلێک بە هەسکەهەسک شوێنیان دەکەوت، کلکەلەقەی بۆ دەکردن و خۆی لە جڵیتاو هەڵدەژەند، بەس بۆ ئەوەی متمانەیان وەدەست بێنێت. چەند کەسمان بینی دەکرا بنیادەمێکی بەڕێز بێ، مرۆوێکی بە هەیبەت بێ، ئەمانەتی خوا لە نێوان دەستەکانیدا هەڵگرێ و شکۆی هەق و شەرەفی مرۆڤایەتی بپارێزێ. لەم کارەیشدا ئازاد بوو. کەس زۆری بە سەریا نەبوو. بگرە ئەگەر ئەو هەڵوێستەی بنواندایە، ئەوانەیشی پێیان ناخۆش بوو ئەمانەت بپارێزێ و پاسەوانی ڕاستی بکا، شکۆمەندی بەرز ڕاگرێ، جورئەتیان نەدەکرد پەنجەی بۆ ڕاکێشن. وەلی وەختێ لە هەمبەر ئەو ئەمانەتەی نێوانی دەستەکانیدا ناپاک دەرچوو و شانی لە ژێر ئەرکی بەجێگەیاندنی شکۆمەندیدا دەرهێنا و. لە عیززەتی هەق داماڵرا، لەبەر چاوی ئەوانەی وا لێی دەترسان بچووک بۆوە، لای ئەوانی وا لەو هەقەی پاسەوانی بوو تۆقی بوون، سەری شۆڕ بوو. لای ئەوانیشی تا دوێنێ هەوڵیان دەدا بیکڕن نرخی نەما. هێندە بێ نرخ بوو تا ئەوەی وازیان لە کڕینی هێنا. لە دواییشدا وەک چۆن کەلاک فڕێ دەدرێ، فڕێ درا. دراوە بەر پێلاقە و شەق. شەقی ئەوانەی لەوەو پێش تا ئەو کاتەی دەسەڵاتی لە هەقەوە پێ درابوو، ڕێز هەیبەتی پێ بەخشیبوو و ئەمانەت جێی کردبۆوە. لەبەری هەڵدەستانەوە پێ و نەیاندەوێرا پێی بڵێن پشتی چاوانت برۆیە. زۆرن ئەوانەی لە لوتکەی بەرزییەوە هەڵدەدێرێن بۆ ناو زەلکاو، بێ ئەوەی کەسێک بەزەیی بەو حاڵەیاندا بێتەوە. یاخود دڵۆپە فرمێسکێکی لە چاوی یەکێ دەربچێت، یان یەکێ دوای تەرمیان کەوێت. ئەمەی دەیڵێم ئەو بنیادەمە گەورانەیش لێی دەرناچن کە لە لوتکەی شەرەفەوە غلۆر بوونەوە بۆ بنی زەلکاوی دیلی و زەلیلی و لە هەورازی ڕاستییەوە شۆڕ بوونەوە بەرەو نشێوی گومڕایی. سەرباری زۆری ئەزموون و ئامۆژگاری، زێدە ناڕۆم ئەگەر بڵێم هەموو ڕۆژێک قوربانێکی تر دەبینین. قوربانێک بە تەواوی واتای وشە باجی سەرشۆڕی دەدات و ناپاکە لە هەمبەر خودا و هەمبەر خەڵکی و ئامادەیە بە ئاسانی ئەمانەت و شکۆمەندی قوربانی بکات. قوربانی ڕاکردن بەدوای گەورەکاندا و ڕادان لە دووی کۆکردنەوەی پارە و دەستکەوت و تەکاندان بۆ گەیشتن بە پەیمانە سەرابییەکان. سەرەنجامیش دەڕمێ و غلۆر دەبێتەوە. لەو خوارەوە بە کەنەفتی و کەساسی پاڵ دەداتەوە. خەڵکی بە شایەکامییەوە لێی دەڕوانن، ئاغاکانیشی بە چاوی سووکەوە تەماشای دەکەن. لەم تەمەنە کەمەی خۆمدا دەیان گەورەپیاوم دیوە و ئێستاش بەردەوام دەبینم، بۆ غەیری خوای تاک و بەهێز سەریان دەخەنە سەر زەوی. بە ملکەچیەوە خۆیانیان پێشکەش دەکەن. باری باجی سەرشۆڕیش بە کۆڵیانەوە. شانیانی کوڕ و پشتیانی خەم کردووە. ملیانی شۆڕ و سەریشی پێنەوی کردوون. لە کۆتایی کاریشدا وەک سەگ دەردەکرێن، لە دوای ئەوەی بارەکانیان دادەگرن و شمەکەکانیان دادەنێن و لە هەردوو خێر بێبەش دەبن. خێری ئەم دونیا و ئەوی دیش، لە پاشانیش دەکەونە نێو کاروانی کۆیلەگەلەوە، بێ ئەوەی کەسێ تەنانەت جەلادەکەیش پێ بزانێت بوونیان هەیە. من بە چاوی خۆم بینیومن لە کاتێکدا دەتوانن ئازاد و ئازاد بن، کۆیلایەتی هەڵدەبژێرن. بۆیان دەست دەدات بەهێز بن، سەرشۆڕی ئیختیار دەکەن. دەکرێ بە سام و هەیبەت بن، وەلی نیشانەی ڕیسوایی و ترسنۆکی بە سنگیانا هەڵدەواسن. ئەمن بەم چاوانەم دیومن لە سەرفەرازی ڕادەکەن، لە کاتێکدا درهەمێکیان لە دەست نادات. کەچی لە پای سەرشۆڕێک نەک درهەمێک، سەدان دینار دەدۆڕێنن. دیومە خۆیان تووشی دەیان تاوانی نابەجێ دەکەن، بەس بۆ ئەوەی دڵی خاوەن دەسەڵات و فەرمانڕەوا وەدەست بێنن و، لە پەنای سێبەری شکۆی دەسەڵاتێدا وەحەسێن. کەچی بەشیان لێی بە تەنها ترس و تۆقاندنەکەی بووە. نەک هەر ئەوە. بە خۆم دیتوومە میللەتێک ورد و هەراش لە پای ترسانی لە دانی نرخی یەکبارەی ئازادی دەیەها جار باجی کۆیلایەتی داوە. باجێک کە نرخی ئازادی لە چاویدا هەر هیچ نییە. ناگاتە یەک لەسەر دەیشی. لە کاتی خۆیدا جوولەکە بە پێغەمبەری خۆیان گوت، موسا، ئەو شارە گەلێکی بەهێز و باهووی تێدایە. هەتا ئەوانە لەوێ بن ئێمە قەت قەت پێ ناخەینە ئەو شارە. بڕۆ بە خۆت و خواکەت شەڕیان لە دژ هەڵگیرسێنن، وا ئێمە لێرە دانیشتووین. لە پای ئەم ملە جڕەیان لە دانی نرخی سەربەستی، چل ساڵی ڕەق بە وێڵی و سەرگەردانی لە بیاباندا مانەوە. خۆڵیان خوارد و لم خواردنی، غەریبی دەیخنکاندن و ترس و بیمیش ڕاوی دەنان. ئەی خۆ نرخی سەرکەوتن و سەرفەرازی یەک لە سەر دەی ئەوە نەبوو، هەڵبەت لای پیاوی بەغیرەت. لە دونیادا ڕێسا وایە تاک و گرۆ و میللەتەکان دەبێت جۆرێک لە باج بدەن، ئیتر ئەم باجە یان لە پای سەرفەرازی و شکۆمەندی و ئازادی دەدرێت و یان لە جێی سەرشۆڕی و ڕیسوایی و کۆیلایەتی. هەر هەموو ئەزموونەکانیش پێمان دەڵێن ئەم ڕاستییە لێڕاکردن. یاخود خۆ لێنەبانکردن قەبووڵ ناکات. بۆ ئەوانەی خۆیان لەدەست ئەرکەکانی سەرفەرازی دەدزنەوە، بۆ ئەوانەی بە ترسەوە دەڕواننە پاشەڕۆژی شکۆمەندی، بۆ ئەوانەی دەموچاویان لە خۆڵی شوێن پێ هەڵدەسوون، بۆ ئەوانەی ناپاکی لە ئەمانەت و خیانەت لە کەرامەت و مرۆڤبوونی خۆیشیان دەکەن، بۆ ئەو کەسانەی بێباکن بەرامبەر بەو قوربانیدانە گەورانەی ئوممەتەکەیان داویەتی، مرۆڤایەتی داویەتی، بۆ ئازادبوون و ڕزگاری، بۆ هەموویان ڕووی بانگەوازیان لێدەکەم، پێیان دەڵێم، بیر لە پەندەکانی مێژوو و دەوروبەریان بکەنەوە. سوود وەرگرن لەو نموونە هاوشێوانەی هەر هەموویان شایەتی دەدەن کە باج و باری سەرشۆڕی لە باجی شکۆمەندی قورسترە و ئەرکی ئازادیش لە ئەرکی کۆیلایەتی زۆر کەمترە. ئەو کەسانەی سڵ لە مردن ناکەنەوە، ژیانیان پێ دەبەخشرێت. ئەوانەی وا هەژاری نایانترسێنێت، برسی نابن. ئەوانەیشی ناترسێن لە دەسەڵات و پلە و پایە، پلە و پایە و دەسەڵات لەمان دەترسێ. نموونەگەلێکی زۆر و نزیکیشمان لەبەر دەستدان. دەربارەی ئەو زەلیلانەی ویژدانی خۆیان فرۆشت و خیانەتیان لە هەمبەر ئەمانەتدا کرد. پشتی هەقیان بەردا و لە ناو قوڕدا ڕۆچوون، لە دواییشدا بێ ئەوەی کەسێک ئاهێکی بە دڵدا بێت بۆیان ڕۆین، نەفرەتی خودا و خەڵکیشیان لە بۆ خۆیان مسۆگەر کرد. هەندێ نموونەیشمان هەیە گەرچی کەمن، دەربارەی ئەو مرۆڤانەی بەرەنگاری دیلی و زەلیلی بوونەوە و ملیان بۆ خەیانەت نەدا و ئامادە نەبوون پیاوەتی خۆیان هەرزانفرۆش بکەن. ئەوەیان ژیا مەردانە ژیانی خۆی گوزەراند و ئەوەیشیان مرد بە مەردی مرد. لە ناو باوەڕدارەکاندا پیاوانێک هەن ڕاستگۆ دەرچوون لە بەرامبەر ئەو پەیمانەی بە خودای خۆیانیان دابوو، هەندێکیان لە دونیا دەرچوون تێشیان دایە چاوەڕێیە هیچ کەسێکیشیان نەگۆڕان. من المومنین رجال صدقوا ما عاهدوا اللە علیه فمنهم من قضی نحبه ومنهم من ینتظر وما بدلوا تبدیلا. لەناو باوەڕدارەکاندا پیاوانێک هەن ڕاستگۆ دەرچوون لە بەرامبەر ئەو پەیمانەی بە خودای خۆیانیان دابوو، هەندێکیان لە دونیا دەرچوون تێشیان دایە چاوەڕێیە هیچ کەسێکیشیان نەگۆڕان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. کۆیلە، لاپەڕە 99. کۆیلە ئەو مرۆڤە نییە بارودۆخی کۆمەڵایەتی و ئابووری وای لێدەکات ببێتە کۆیلە. ئاغاکان چۆن حەزیان لێ بێت وەهای هەڵبسوڕێنن و هاوشێوەی شمەک و ئاژەڵ مامەڵەی لەتەکدا بکەن. بەڵکو کۆیلە ئەو کەسانەن هەلومەرجی کۆمەڵایەتی و ئابووری ڕێیان دەدات کۆیلە نەبن، کەچی بە ئارەزووی خۆیان دەبنە کۆیلە. کۆیلە ئەو کەسانەن کەوا خاوەنی کۆشک و سەروەتن و بەشی خۆیان پارەیان هەس، ڕێگای کار و ئامرازی بەرهەمهێنانیان لە بن دەستە و نە سامان و نە گیانیشیان لە ژێر دەستی هیچ کەسێکی تردا نییە. لەگەڵ ئەوەشدا دێن لەبەر قاپی گەورە و ئاغاکاندا حەشامات دروست دەکەن. حەشامات دروست دەکەن و بۆ بەردەستی و خزمەتکاری تاو دەدەن و بە خۆیان کۆت لە گەردن و پێوەند لە پێی خۆیان دەکەن. بە فیز و شانازیشەوە جلوبەرگ و هێمای کۆیلەیی دەپۆشن. کۆیلە ئەو کەسانەن کەوا لەبەر دەرگای گەورەکاندا دەوەستن و قەرەباڵغی دروست دەکەن. لە کاتێکدا بە چاوی سەریان دەبینن چۆن لەودیو قاپییەکەوە گەورەکەیان بە پاژنەی پێڵاوەکەی کۆیلەکانی دادەپڵۆسێ و بێ ئاگادارکردنەوە و وریاییدان لەسەر کار وەدەریان دەنێ، چۆن ئەوان بۆ هەموو شتێ سەریانی بۆ دەلەقێنن. ئەویش بەو پەڕی بێباکی و بە گاڵتە پێکردنەوە دەست بە پشت ملیاندا دێنێ و فەرمان دەدا فڕێیان دەن بۆ بەر دەرگا. وەلی ئەوان لە دوای ئەمەش واز ناهێنن. وەلی ئەوان لە دوای ئەوەش واز ناهێنن، دیسانەوە لەبەر قاپیدا خڕ دەبن. ئامادەیی لە بۆ خزمەت دەردەبڕن لە جێی ئەو خزمەتکارانەی کە پێشی وان دەرکراون. هەرچەندیش گەورە بە چاوی نزمەوە لێیان بڕوانێ، هەڵپەی ئەمان هاوشێوەی مێش بەرەو ڕووی ئەو زیاتر دەبێ. کۆیلە ئەو جۆرە کەسانەن کە لە ئازادی ڕادەکەن. هەر کات گەورەیەک لە کاریان وەدەریان دەنێ، دەگەڕێن تا یەکێکی تر پەیدا دەکەن. ئاخر لەناو دەروونیاندا حەزێکی بێکۆتا هەیە بۆ کۆیلەبوون. وان خاوەنی هەستی شەشەم و حەوتەمن، هەستی ژێردەستی و زەلیلی. لەسەریانە تێراوی کەن. ئەگەر بێت و کەسێ نەیەت ڕایانگرێت، وەکو کۆیلە ئەو وەخت دڵیان هەست بە تینوێتی دەکاتن. لەبەر دەرگادا دەکەون، خۆڵی بەر دەرگا ماچ دەکەن. چاوەڕوانی هێمای پەنجەی گەورەش ناکەن تا کڕنۆشی لە بۆ بەرن. کۆیلە ئەو کەسانەن وەختێ بەر دەدرێن و ئازاد دەکرێن، ئێرەیی دەبەن بەوانەی لە ناو گەوەڕدا ماونەتەوە و نۆرەی بەرهەڵداکردنیان نەهاتووە. نەک بەوانەی پێش ئەوان ئازاد کراون، چون لە ئازادی دەترسن. ڕێز و شکۆ باری سەرشانیان قورس دەکا. وان پشتێنی کارەکەری و بارەبەری لە نێویاندا هێمای شانازیکردن و خۆهەڵنانە. ئەو خەتانەی جلوبەرگی خزمەتکاری دەنەخشێنن جوانترین پۆشاکە لایان. هێندە تامەزرۆی بینینین ئاشقی بوون. کۆیلە ئەو کەسانەن کەوا هەست بە کۆتی دیلی دەکەن نەک بەسەر گەردنیانەوە بەڵکو بەسەر ڕوحیانەوە. کەسانێکن قامچی لە پێست دروستکراو و کۆسەیان ناکوتێتەوە، قامچی سەرشۆڕی و زەلیلی ئاگر لە ناخیان بەردەدا. ئەوان پێویستیان پێ نییە ئەڵقە لە گوێیان بکرێت و خاوەن کۆیلە بیانڕانێ، بەڵکو خۆیان وەک گاگەل بەڕێدا دەڕۆن، ئاخر لەناو دەروونیاندا خاوەن کۆیلە دانیشتووە. کۆیلە ئەو کەسانەن کەوا لەناو کۆت و لە زەنجیری بێگاریدا نەبێ نابن. لە گەوڕی کویلەچیان دەرچن ناژین، خۆ ئەگەر بەرهەڵدا بکرێن هەر دەست بەجێ لە نێو جەنجاڵی ژیان و ژاوەژاوی کۆمەڵگەدا حەیران و سەرگەردان دەبن. بە بینینی ڕووناکایی زیڕە دەکەن، هەر خێرا مل شۆڕ دەکەن و بە پەلە دەگەڕێنەوە و دەرگای تەویلە دەکوتن، لەبەر پاسەوانەکانی دەمرن و دەلاڵێنەوە تا دەریان لێ بکەنەوە. کەچی کۆیلە ستەمکاری سەرزەمینن، لە دژی ئازادیخوازان توند و تیژن، خۆبەخشانە بەرامبەریان ڕادەوەستن، چێژ لە ئازاردانیان دەبەن، وەک پیاوکوژانی ستەمکار بە خوێنی ناو سەریان تینوون. ئەوان هەرگیز حاڵی نابن هۆی چییە ئازادیخوازان ئاوا تامەزرۆی ئازادین. ئەو بۆیە ئازادی بە یاخیبوون و هەڵگەڕانەوە تێدەگەن، نەفسبەرزی بە ڕیزپەڕی و سەربڵیندی بە تاوان لێکدەدەنەوە، پاشانیش جامی تووڕەیی کەڵەکەبوونیان لە سەری ئازادیخوازانی بەرز و شکۆمەندا بەتاڵ دەکەن. ئەوان ئازادیخوازانەی وا نین لە ڕیزی کاروانی کۆیلەکاندا. ئەو کۆیلانە لە داهێنانی ئامرازی ئازاردانی ئازادیخوازەکانیشدا کێبڕکێ و پێشبڕکێیانە بۆ ڕازیکردنی دڵی ئاغاکانیان. کەچی لەگەڵ ئەوانەشدا گەورەکان لایان دەدەن و لە خزمەت وەدەریان دەنێن، چونکە میزاجی ئاغاکان لە دووپاتبوونەوەی یاری وەڕەز دەبێ، هەر بۆیەکە جێگۆڕکێیان پێ دەکەن و لە جێی ئەمان هەندێ لە ڕاوەستاوانی بەردەم دەرگا دێننە نێو یارییەوە. وەلی بێگومان پاشەڕۆژ هەر بۆ ئازادیخوازانە، بەڵێ پاشەڕۆژ بە تەنها هەر بۆ ئازادیخوازانە. نە بۆ کۆیلە و نەیش بۆ ئەو گەورانەی کەوا کۆیلەکان پێیان ماچ دەکەن. پاشەڕۆژ تەنها و بە تەنها هەر بۆ ئازادیخوازانە. چون تێکۆشانی بنیادەم لە پێناوی ئازادیدا هەر وا بە خۆڕایی ناچێ. هەروەها ئەو تەویلانەی وا ڕووخان جارێکی دی هەر وا دروست نابنەوە. ئەو زنجیرەیشی پێ و پلی کۆیلەکانی کوت کردبوو وا شکێنرا بۆ تا هەتایە وەک خۆی لێ نایەتەوە. ڕاستە کۆیلە لە زیاد بووندان، وەلێ ڕێژەی ئازادانیش هەتا بێ ڕووی لە زیادییە. میللەتانیش بە دەستە ڕوو لە کۆڕەوی ئازادیخوازان دەکەن و لە کاروانی کۆیلەکان ڕقیان هەڵدەستێت. خۆ ئەگەر ویستیان لەسەر بێت کۆیلەکانیش دەتوانن بێنە کاروانی ئازادیەوە، چۆن ئیتر مشتی جەلادان وەکو جاران هێندە هێزی تێدا نییە هەموو شتێ بگرێتەوە و شوانی دڵڕەقی کۆیلانیش چیتر هێندە بەهێز نییە ئەو کاروانە بداتە پێش. بە مەرجێ گەر ئەو کۆیلانە وەک باسم کرد خۆیان نەڕۆن دەرگای تەویلە بکوتن تا هەوساریان لە لووت کرێ. وەلی کۆڕەوی ئازادی هەر دەڕوات و ڕێگە دەبڕێ. لە ڕگایشدا هەزاران و ئەتۆ بڵێ میلۆنەها دێنە ڕیزی کۆڕەوەوە. بێهوودەیە جەلادان هەوڵ دەدەن ڕێگەی لێ بگرن و پەرت و بڵاوی کەنەوە. لە ڕێی بەردانی کۆیلەوە بە گژیدا. بێ بەرهەمە درەختی قامچی کۆیلەکان، با پێستی ئازادبووانیش لەت لەت بکات. بێهوودەیە خەیاڵی گێڕانە دواوەی کۆڕەوی ئازادیخوازان، پاش ڕووخانی بەربەستەکان و نەمانی بەردەکانی بەردەم ڕێگای. ئەوەی ماوە لە ڕێگای ئەو کاروانەدا تەنها مشتێ دڕک و داڵە. ئەمەش گێمێکی تازەیە، ئەزموونەکانی ڕابردووش دەیسەلمێنن هەموو جارێک کە شەڕ لە بەینی ئازادی و کۆیلایەتیدا ڕوودەدا سەرکەوتن بۆ ئازادییە. پێدەچێت مشتی ئازادی سوور بێ بە خوێن، وەلی دوایین مستەکۆڵە هەر بۆ ئەوە. ئەمەش سوننەتی خودایە لەسەر زەوی، چونکە ئازادی ئامانجی هەرە دوورە بەسەر لوتکەی ئایندەوە و کۆیلایەتیش داکشانێکی ناڕێکە بەرەو نزمایی ڕابردوو. کاروانی کۆیلە هەمیشە لە هەوڵایە ڕێگەی کۆڕەوی ئازادی بەربەست بکات. ئەوە خەیاڵێکی پووچە. ئەو کاروانە لە کاتێکدا پێی نەکرا ئەم کۆڕەوە لە بەین بەرێ کە میللەتی لە ڕیزدا بوو، کۆڕەوی ئازادیخوازانیش لە پێشەنگەکانی بەولاوە کەسی تێدا نەدەبینرا. ئەدی بە ئەقڵەوە دەچێ ئەمڕۆ لە کاتێکدا لە هەندێک کۆیلە بەولاوە کەسی لە ڕیزدا نەماوە ڕێگە بەم کۆڕەوە بگرێ کە هەموو مرۆڤایەتی دەگرێتە خۆ؟ سەرەڕای ئەم هەقیقەتە ئاشکرایە، ڕاستییەکی تریش هەیە، هیچی لەمیان کەمتر نییە. ئەویش ئەوەیە کۆڕەوی ئازادیخوازان هەر دەبێ قوربانی با. چارە نییە، کاروانی کۆیلە هەر دەبێ بەشێ لە کۆڕەو لەت بکا و پەرت و بڵاوی کاتەوە. بێ ویستی مە هەر وا بووە و هەر واش دەبێ. دەبێ قامچی ئەو کۆیلانە پشتی هەندێ لە ئازادان بڕشێنێ و ئازار بدا. ئاخر پێویستە ئازادیش باجی هەبێ. تۆ دەبینی کۆیلایەتی بە کۆیلایەتی خۆیەوە ڕۆژانە قوربانی دەدا. ئەدی ئازادییەک کەوا ئازادییە دەتەوێ قوربانی نەبێ؟ ئەمەی وتم ڕاستییەکە و ئەوی دیشیان ڕاستییە تر، بەڵام کۆتایی زانراوە و ئامانجیش وەک مانگ ڕوونە. ئەو سەری ڕێگاکەش دیارە و ئەزموونی زۆر و زەوەندە. وەرن با واز لە کاروانی کۆیلە بێنین. بە خۆی و هەرچی تێیدایە لە کۆیلەی پشتوێن لە پشت و نێڵی کۆیلەیی لە ئەستۆ، ڕوو بکەینە کۆڕەوی ئازادبوون و ئەو سەرانەی مۆری داخی قوربانیدانیان پێوەیە و ئەو سنگانەی نیشانەی ڕێزیان بەسەردا شۆڕ بۆتەوە، با شوێن ئەو کۆڕەوە کەوین کە بەسەر ڕێگەی فەرشکراو بە دڕک و داڵا ڕێ دەبڕێت، لە کاتێکدا لە پاشەڕۆژ بێگومانین، پاشەڕۆژیش بێ دوودڵی تەنها بۆ ئارامگرانە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئەدەبی توانەوە، لاپەڕە 106. بڕیار وابوو ئەم وتارە لە ڕێگەی ڕادۆی میسرەوە لە کاتژمێر هەشتی ئێوارەی دە ی ئابی ساڵی 1959 بخوێنرێتەوە و بە گوێچکەی خەڵکیدا بدرێ. وەلێ کەش و هەوای ئێزگە هێندە باکژ نەببووەوە ڕێگە بە بڵاوبوونەوەی ئەم جۆرە قسانە بدات. زۆرێک لێرە، مەبەست میسرە، کۆیلەی ناو ئەم وتارەی من ڕێک بە خۆیان حاڵی دەبن. لە لایەکی دیکەشەوە تا هەنووکە هەر ئەو دەنگە پۆخڵانە خاوەن پایەن، کە قسەی قۆڕی هاوشێوەی، دونیا تەنیا بریتییە لە یەک جگەرە و پێکێک مەی، بە گوێی خەڵکا دەچپێنن. ئەم ئەدەبی توانەوە بە زۆری ئەدەبی کۆیلەیە، کۆیلەی دەستی زۆر و ستەم، یان کۆیلەی دەستی ئارەزوو. وەختێکیش دەروونی مرۆڤ لەبەردەم یەک لەو دوو ستەمکارانەدا دەوەستێت و سەر شۆڕ دەکات، یان لە هەمبەر ئارەزوویەک لە ئارەزۆکانی لەشدا چۆک دادەدات، ئیتر توانای فڕین بە نێو کەشی پاکی ئازادیدا لە دەست دەدا و دەنووسێتەوە قوڕی ئەم سەرزەمینەوە و لە ناو قوڕاوی زەلکاو نوقم دەبێت و دەچەقێت. زەلکاوی ئارەزوو و شەهوەت یان زەلکاوی کۆیلایەتی فەرقێک ناکا. دەبێ بزانێ ئەدەبی توانەوە بریتییە لە ئەدەبی کۆیلایەتی، هەر بە تەنها لەو بارەیشدا ڕەواجی هەس، کە میللەت بەتاڵ بێتەوە لە مەیل یان لە توانای خەبات لە پێناو بەهایەکی بەرز و باڵا، بەهایەک کە باڵاتر بێت لە حەز و ئارەزووی جەستە و بڵندتر بێت لە ماستاو ساردکردنەوە بۆ زۆرداران. یان کاتێ گەل خاوەنی ئامانجێک نەبێت بەرزتر لە بەدیهێنانی تەمایەکی بچووک و یان دەستکەوتنی دەستکەوتێکی نزم و چرووک، ئەو وەختەی دونیا دەبێتە جگەرەیەک و پێکێک مەی، یاخود بەردەستیکردنی ستەمکاران دەبێتە ئاواتی گەورەی زۆربەی خەڵکی. کە میللەت ئەمەی لێ قەوما ئیدی لە پەسا نووسەرەوە سەر هەڵدەدەن، شاعیرگەلەو پەیدا دەبن، هونەرمەندەو دێنە مەیدان. گشت هەوڵێکیان بۆ ئەوەیە بۆشایەک پڕکەنەوە، بۆشایەک پڕکەنەوە کە لە ئەنجامی نەمانی ئەو ئامانجە باڵایە پەیدا دەبێت. وان نوێنەری ڕاستەقینەی ئا ئەو لەناو گڕی ئاڵۆش داچەقینەن. ئەوجاش ئیدی خەڵک زۆر زۆر بە ئاسانی گوێ بۆ ئەو جورە نووسەر و هۆزانڤان و هونەرمەندانە ڕادەگرن. چونکی وێنای هەست و خەونەکانیان دەکەن. دەست لە خەبات هەڵگرتن و پاڵدانەوە و بێ پەیامی و بەڕەڵایی و پووچگەراییان لەبەر چاو شیرین دەکەن. ئەرکی ئەو قەڵەم بەدەست و هۆنەر و هونەرکارانەش ئەو وەخت تەنها بەنجکردن و خەو لێخستنی میللەتە. ئیدی چ سەر لەقاندن و سوپاسکردنی زاڵم بێت یان بەڕەودان بە سێکس و ڕووت و قووتی. وەختێ کاریان دەبێتە زیکرکردن و سوپاسگوزاری زۆرداران، ئەوا واقع لەبەرچاوی میللەت ئاوەژوو دەکەن و ناشیرینی ستەم و گەندەڵیەکانی دادەپۆشن. بەمەش دەبن بە لەمپەرێ لەبەر دەمی شۆڕش بەسەرداکردن و هەستانەوە دژی ئەو ستەمکارییە. کاتێکیش نوقمی ناو سێکس و شەهوەت دەبن، ئەوا هەڵدەستن بە ئەرکی سڕکردنی هەستی گەلان، هەروەها لەباربردنی تواناکانی لە ئەنجامدانی کرداری قیزەون و بواری بەدڕەوشتیدا. ئەوان غەریزەکانی گەل دەوروژێنن تا گیرۆدەی غەریزە بێ و نەیپڕژێتە سەر بیرکردنەوە لە کاروباری گشتی و بێ ئاگا بێ لەو زوڵمەی لە ئارادایە بۆ ئەوەی هەڵنەستێتەوە و بەسەر زۆردارا هاوار کات لەوێ کابرا بوەستە وا ئێمەش لێرەین. ئاخر میللەتی نوقمبوو لە ناو سڕبوونی چێژدارا نە لێرەیە و نە لەوێیە. مێژووش شایەتی ئەوەیە ستەمکاران هەردەم خزمەتی ئەم جۆرە لە نووسەر و هونەرمەند و شیعروێژانە دەکەن و هەموو جۆرە ئامرازێکیشیان دەدەنێ و کەشێکی ئەوتۆیشیان لە بۆ دەسازێنن بە ئاسانی کارەکانیان ئەنجام بدەن، کەشی بێکاری و پووڵداری و بێهوودەیی. وەختێ ئەمەوییەکان ویستیان خەڵکی حیجاز دەستەمۆ کەن و لە شەڕیان دڵنیا بن، وایان لێ بکەن کە بیریان بەلای دەسەڵاتدا نەچێ و ساحەکە بۆ ئەمان چۆل کەن، بە شێوەیەک فەرمانڕەوایی بە تەنها هەر بۆ خۆیان جێ بمێنێ. سەروەت و سامان و ئەرزە و خەڵاتی دونیایان ڕژاند بەسەر گەورە و پیاوماقوڵ و ڕیش سپی و ئاغاکانیاندا و شعر و لۆتی و کەنیزی زۆر و زەوەندەیان پێدان و ژیانی مەستی و بێهۆشی و بادەنۆشیان لە بۆیان ڕازاندەوە. شاعیرەلێکی بێ بەند و بەدڕەوشتیان بەڕەڵا کردە وێزەیان کە لە ڕێی ئەو سروودانەوەی دەیانوت غەریزەی سێکسیان لە نێو کۆشکەکاندا دەوروژاند. لەو لایشەوە هەندێ لە شاعیرانی تر دەستیان کردە پەسەندکردن و هەڵنانی زۆرداران و لە خۆڕا سوپاسکردنیان. هەر بەوەیشەوە نەوەستان، خەرمانەی پیرۆزکردنیان بە دەوروپشتیاندا کێشا. وەک وتراویشە کە مێژوو خۆی دووبارە دەکاتەوە، هەر لەم سەردەمەی خۆمانا زۆر کۆن ناڵێم، لە میسردا زۆردارۆکەیەک پەیا بوو، سەرقاڵی خۆپەرستن بوو، حەز و ئارەزووەکانی خۆی بە موقەدەس دەزانی و دەیویست ئەم گەلە، گەلی میسر، بکاتە 20 میلۆن کۆیلە. ئیتر هەروا هونەرمەند و قەڵەم بەدەست و شاعیر بوون، سەری سوپاسیان بادەدا بۆ ئەو زۆردارە بچووکە و لە بری خوا کڕنووشیان بۆ ئەو دەبرد و ئاکارەکانی خودایان دەدا پاڵ، پەنا بۆ خوا. قسەگەلێک کە هەرگیز هیچ موسوڵمانێک یان دیانیک لە ڕووی نایە لەبەر حەیا و شەرم کردنی لە خودا بە دەمیا بێ. لە لایەکی دیکەشەوە هەر نووسەر و هۆزانڤان و هونەرمەند بوون دەبوونە کۆیلەی شەهوەت و ئارەزوو و سەرگەرمی چێژپەرستی بوون. خەڵکیش لەسەر خۆ ڕاهاتن بە گوێگرتن لەو گۆرانییانەی دەیانوت، دونیا تەنیا جگەرەیەک و پێکێک مەی، یان دونیا لەبیر بەرەوە و ئەو جۆرە قسە پووچانە. پەرستنی زۆرداران و کڕنۆش بردن بۆ ئارەزوو، نە هەرگیز لێکدابڕاو بوون، نە قەتیش بە یەکدی نامۆ. ڕاستەکەی ئەو زەمانە هەم سەردەمی توانەوە و هەم سەردەمی ئەدەبی توانەوەیش بوو. ئیتر ئەوە کۆیلایەتییە و گشت کاتێ یەک جۆرە سروشتی هەیە. چ کۆیلایەتی شەهوەت بێ یاخود کۆیلایەتی ستەم. هەر کات ویستمان بەرەنگاری ئەم ئەدەبی توانەوە بینەوە، دەبێ لە هۆکارەکانییەوە لە ژیانی تاک و ژیانی گەلاندا دەست پێ بکەین. دژایەتی کۆیلایەتی لە ناخی مرۆڤدا بکەین. لە بەرامبەر کۆیلایەتی ئارەزوودا بوەستین و نەهێڵین ویژدانی مرۆڤ ملکەچ کا بۆی. ئاخر بنیادەم بە تەنیا لە ڕێی وازهێنان لە هەندێ ئارەزووی ئاژەڵێوە، دەکرێ پێی بوترێ مرۆڤ. پێم وابێ پەروەردەی دینیش سەرکەوتووترین ئامراز و نزیکترین ڕێبازێکە بۆ بەهێزکردنی ڕوحی مرۆو و بڵندکردنەوەی لە ئاست پێویستی حەیوانی. هەروەها پێویستە دژی کۆیلایەتی ستەمیش بوەستینەوە. ئاخر زۆرداری هەمیشە هاندەرە بۆ توانەوە و بێ پەیامی و پووچگەرایی. بۆ ئەوەی کە خۆی لە شەڕی هەڵسانەوەی شکۆمەندی و چرۆکردنی ئازادی و ڕاپەڕین لە هەمبەر زۆر و جەور و ستەم پارێزراو بێ. لە ئێستادا پێویستە کارێکی تریش ئەنجام بدەین. ئەو کەسانەی هەتا دۆینێ چەپڵەیان لێدەدا لە بۆ ستەمکارە بچووکەکە و دەستخۆشیان لە زۆرداری و گەندەڵێکانی دەکرد و هانیان دەدا و سیفەتەکانی خواوەندی بەرز و باڵایان بەسەریا دادەبڕی هەر ئەوانە هەنووکە دێن نەفرەت دەکەن لە ستەمکار و جنێوی بۆ دەنێرن. ئەو جلوبەرگە درۆینەی شکۆمەندی کە هەر خۆیان بە زۆر لەبەریان کردبوو دادەکەن و دەدڕن. ئا ئەمە خۆی جۆرێکە لە جۆرەکانی توانەوە و وێنەیەکە لە وێنەکانی ئەدەبی توانەوە. ئەو کەسانە نە لە ڕۆڵی یەکەمیاندا و نە لە دووەم ڕۆڵیشیاندا هیچ نین جگە لە کۆمەڵێک کۆیلەی پووچ و توایەوە. کۆیلەیەلێک پشتیان دەچەمێننەوە تاکو قامچی ئاغاکەیان چەرمی لەشیان دابماڵێ. هەر کە ئاغایش بێ ویستی خۆی قامچیەکە لە دەستی کەوتە خوارەوە، کۆیلەکان دەست بەجێ هەڵی دەگرنەوە و بە گشت لایەکدا دەیگێڕن. هەتاکو گەورەیەکی تر دەدۆزنەوە و قامچەکەی دەدەنەوە دەست گەورەیەکی نوێ کە پشتیان بە قامچی سوور بکاتەوە، ئەمانیش گوڵبارانی کەن بە خوردی بۆ بسووتێنن. وان نوێنەری ئەو ئەدەبی توانەوەن. پێویستە گەل ئەو کەسانە لە سەر شانۆ لابەرێت و ڕێیان پێنەدات گۆرانی و شیعر بە باڵایدا بڵێن لەم قۆناغە تازەیدا کە قۆناغی ڕێز و هێز و سەربەرزییە، سەردەمی ڕزگاربوون لە دەست کۆیلایەتی جەور و زۆر و کۆیلایەتی حەز و شەهوەت، کە هەردووکیان هەندێ جاران پێکەوەن و بڕێ باریش لەیەک جودان، لێ ئەو وەختیش هەر یەکێکیان ڕێ بۆ ئەویدی خۆش دەکا و دەروون و ئاوەزەکانی بۆ ساز و ئامادە دەکات. بەڵێ، دەبێ ڕێگە بەو کۆیلانە نەدەین لەم سەردەمە تازەیەدا چیتر گۆرانی بە باڵای گەلدا بڵێن. لە هەمبەر ئەوەیشدا کەوا شیعر و ئەدەب و هونەریان لە زەلکاوی بۆگەنیدا نوقم کردبوو، نابێ هەرگیز بیانبەخشین. ئاخر لێخۆشبوون لەوانە بە هەر پاساوێکەوە بێ، وازهێنانە لە بنەمای شۆڕشی نوێ. هەر گوێگرتنێکیش لێیان ناپاکییە بەرامبەر بەها تازەکان. کەسیش نەڵێت پاساویان هەبوو لەوەی مرۆڤایەتی و هونەر و شیعر و ئەدەبیان لە قوڕدا چەقاندبوو. ئاخر ئەگەر ئەوەندە غیرەتیان نەبوو تێبکۆشن، خۆ هیچ نەبێت دەیانتوانی بێدەنگ ببن. بیانوهێنانەوە لە بۆ ئەو کەسانە پاساودانەوەی تاوانە. پیشێ گەر بازرگانێک کردبێتی ببەخشرێت، نەک ڕێبەری فیکر یاخود پێشڕەوی ئەدەب و نویسیار و هۆزانڤان و هونەر پیشە. ئەرکێکی شۆڕش لەسەرمان ئەوەیە کە شتێک هەرگیز لەبیر نەکەین. گەورەیی ئەو تاوانەمان لە یاد نەچێ، تاوانی ئەو توانەوە قێزەونە. ئەو خشۆک و کرمانەی وا ماوەیەکی درێژ لە ناو چڵکاو و پیساییدا دەژین، دوور نییە گشت پیرۆزێک بلەوتێنن، ئەگەر ڕێگەمان پێیان دا جارێکی تر لە سەرزەمینێکی پاکدا دەست بە ژیان بکەنەوە. زەوییەک کە دەبێ دوور بێ لە گشت کرم و جانەوەرێک. خوێنەری بەڕێز ئەم کتێبە بە کۆتا هات. هێزی وشە، لاپەڕە 113. هەندێ جاران لەو سەردەمەی ئوممەت سەرلەبەر بێوەستان تێدەکۆشا، لەو سەردەمەی ڕابورد و مرد، جار جار بیرێکی پشت شکێن ختووکەی ناخی دەدام و زۆر بە توندی دەرگای دڵی دەکوتام و بۆ ساتێکیش نەیدەهێڵا ئیستراحەت کەم. لەو ساتانەدا لە خۆمم دەپرسی و ئێستاش هەندێ جار هەر دەپرسم، سوودی چییە هەر بنووسیت؟ بەهای ئەو وتارانەی ڕۆژنامەکانیان تەنیوە لە چیدایە؟ ئایا لە جیاتی ئەم هات و هەرایە وا چاکتر نییە دەمانچەیەک و چەند فیشەک دەست بخەیت و ڕاستەوڕاست تێیتەقێنیت و بڕۆیت حیسابی خۆت لەگەڵ سەرە زلە ستەمکار و گومڕاکان پاک کەیتەوە؟ چییە سوودی ئەوەی لەنێو نووسینگەیەکدا دانیشی و هەرچی تووڕەیی خۆت هەیە لە وشەدا خاڵی بکەیت و گشت وزە و تەوانی خۆت لە شتێکدا بە خەرج بدەی کە ناگاتە ناو ئەو سەرانەی هەق وایە بپەڕێنرێن. ناتوانم نکوڵی بکەم ئەو ساتانە ئازاریان دەدام و دڵیان پڕ دەکردم لە تاریکی و بێ ئومێدی. وایان لێدەکردم کەوا هەست بە شەرم کەم بەرامبەر بە خودی خۆم. شەرمی کورتهێنان لە ئەنجامدانی کارێکی بەنرخ. خۆشبەختانە ئەم ساتانە درێژەیان نەدەکێشا. هەر دەست بەجێ ئومێدەواری بە وشە و بە هێزی وشە دڵمی ئاوا دەکردەوە. هەندێ جاران خەڵکانێکم لەو کەسانی وتارێکمان خوێندبۆوە چاو پێ دەکەوت. یان جگێنامەم لە هەندێ لەو دۆستانەوە پێ دەگەشت. ئیتر دووبارە باوەڕم دێناوە بە گرنگی و سوودی نووسین. وام هەست دەکرد ئەو دۆستانە دەیانەوێت لەسەر شتێک لە تەکما پەیمان ببەستن. شتێکی ناڕوون و نادیار کە بە تەنها دەروونیان ئاگاداریەتی. وەلی چاوەڕوانی بوون و ئامادە بوون لە ناوەختێکا دەرکەوێ و بڕوای تەواویان پێی هەبوو. وام هەست دەکرد نووسینی تێکۆشەرانی ئازادیخواز نابێ هەروا بە زایە چێ، چون ئەو جۆرە نووسینانە نووستووان بە خەبەر دێنێ و تەزووی جووڵە دەخاتە نێو جەستەی بێگیانەوە و تەوژمێکی جەماوەری بەرەو ئاراستەیەکی دیار دروست دەکات. ئەگەرچی با هێستا پەیداش نەبووبێت و تەماوی بێت، لێ هەر دەبێ شتێ لە ژێر کاریگەری ئەو خامانەدا سەر هەڵدات. کەچی لەگەڵ ئەمانەشدا لە ساتی بێ ئومێدبوون و تاریکیدا دەگەڕامەوە سەرە خۆم. خۆم بە تاوانبار دەزانی. دەمگوت ئایا هەر ئەو ئیمانە بە هێزی وشە نابێتە هۆی دەست نەچوون لە کردنی کارێکی تر؟ ئایا ئەمە خەڵەتاندنی خۆت نییە بەوەی مرۆ وا دڵی خۆی بداتەوە کە سەرقاڵی کردنی کارێکی ترە، بەوەیش لە ترسنۆکی و بەجێ نەهێنانی ئەرکی سەرشانی خۆی بدزێتەوە؟ بە درێژایی قۆناغی خەبات ئەمە بوو ژینی من. تا خوا کردی گرنگێکی نوێ دەرکەوت و هەوری سیا ڕەوێوە. خەڵکیش هەوایەکی پاکیان پڕ بە گەروویان هەڵمژی. هەوایەک کە شۆڕش لەگەڵ خۆیدا هێنای. ئەم ململانێی دەروونی منیش مێژوو لە دووتۆی پەڕەکانیدا پێچایەوە. ئەمڕۆ نام چۆن هات بە سەرما. بگەڕێمەوە بۆ بڕێ لەو دەستنووسانەی کە هەندێ لە نووسینی ئەو سەردەمە پڕ ترسەمیانی تێدا بوو. ناتوانم نکوڵی بکەم لەوەی ڕووبەڕووی شتێکی ئێگجار عەنتیکە بوومەوە. هەر بەڕاستی هێزی وشە شتێکی سەرسوڕهێنەرە. دنیایەک شت کە لە ڕابردوودا خەو بوون ئێستا وا بوون بە هەقیقەت و گشت کەسێک دەیانبینێت. زۆر پێشبینی بە تەواوی بەدی هاتن. هەر وەک ئەوەی دەروازەکانی ئاسمان لەسەر پشت بن ئەو وەختانەی نووسەرانی خەباتگێڕ و ئازادیخواز دەنووسن و بە دڵ و ڕوح تێکەڵی وشەکان دەبن. ئەگەر نا کێ بڕوا دەکات بە خۆیشمەوە کە من پێش زیاتر لە ساڵێک ئەم پەرەگرافەم نووسیبێت. بە دڵنیاییەوە ئەمجارە سەرەتایەکی چەسپاومان دەست پێکردووە، چون بە دروستی هەنگاومان هەڵگرتووە، ئەوەتا وا دووان لە جووتیارەکانمان لە ناو خوێنی پاکی خۆیاندا گەوزێنران. یەکەمیان لە کفر نەجم لە سەروەختی پشکنینەکەی محەمەد عەلیدا و دووەمیشیان لە بهووددا لە ئەنجامی پشکنینی بەدراوییەوە. بەڕاستی ئەم جوتیارانە ئەمجارەیان نە لە شەڕی تۆڵەکردنەوەی خێڵەکی و نەش لە شەڕی هەڵمەتی هەڵبژاردندا خوێنیان ڕژا، وەک ئەوەی دەفتەری تۆماری پۆلیس ڕاهاتوون تۆماری کەن، بەڵکو ئەمجارە ئەو خوێنە لە شەڕی زەویدا ڕژا، ئەو زەوییە چاک و بەپیتەی ملیۆنان کەس بە ئارەقە و فرمێسکی خۆیان ئاویان دا و کەچی هیچیان لێ دەست نەکەوت. ئەوەتا ئێستاش خەریکە بە خوێن ئاوی دەدەنەوە، لێ ئەمجارە بەری دەبێت، چون هەموو مێژوو بگەڕێ نابینی جارێک تۆی خوێن بێبەر بووبێت، بێگومان لەمەو دوایش نابێت. دوو یەکەم شەهید لە جەنگی سەرزەمینی پیرۆزا کەوتنە سەر زەوی. بە دەستێکی ڕەش و چەپەڵی تاوانبار. دڵنیام بە دوای وانیشدا شەهیدی تر بەڕێوەیە. ئەم دەرەبەگە سەرشێتە لە ئاست سەربەرزکردنەوەی کۆیلەکاندا توانای خۆگرتنی نییە. لە بەرامبەر بێ ئەدەبی نواندنی کۆیلەکاندا لە بەرامبەر ئاغاکانیان بێدەنگ نابێ و لە خوێنڕشتن دەست هەڵناگرێ. کەوایە دەستمان پێکردەوە. بەڕاستی خاوەندارێتی ئەم سەرزەمینە بەپیتە گەڕایەو بۆ خاوەنی ڕاستەقینەی. تازە تاپۆی ئاسمانی نووسراو کەس نییە بتوانێ هەڵیوەشێنێتەوە. بە مەرەکەبێک نووسرا کە سڕینەوەی بۆ نییە، بە خوێن نووسرا. ڕاستە خودی زەوینە کە تا ئێستاش نەهاتووەتەوە بۆ خاوەنی، وەلێ لە ئەمڕۆ بەدواوە بە زەوتکراو دادەنرێت و زەوتکردنیش هێندە درێژە ناکێشێت. ئەو دەرەبەگە جێلانە هەموو ڕۆژێ بۆ وازهێنان لەو زەوییە زەوتکراوانە بەڵێننامەیەکی تازە ئیمزا دەکەن. ئیمزای دەکەن لەسەر شێوەی پیشە شتێکدا کەوا سنگی شەهیدێک کون دەکات. یاخود لە شێوەی تەورێکی تاوانباردا کەوا جەستەی پاڵەوانێک لەت دەکا لەت لەت دەکات. لێ هەر ئەو بەڵگەنامەی وازهێنان و دەست هەڵگرتنی تەواوە لەو عەرزانە. لەو لایشەوە بەڵگەنامەی خاوەندارێتییە لە بۆ ڕەش و ڕووت و لانەوازان. شەوی ستەم بە ڕاستی درێژەی کێشا، چاوەڕوانی ئێمەش هەروا بۆ دەرکەوتنی گەزەنگی ڕۆژێکی نوێ. کەچی وا سپێدە دەرکەوت، تیشکە سەرەتایەکانی ئەویش دەرکەوت، لەو دڵۆپە خوێنە پاکە بە ناهەق ڕژاوانەدا بەدەرکەوتن. خۆ ئەوانە چەند دڵۆپە خوێنێکی هەرزان بایی نین لە ڕیکلامی هەڵبژاردندا ڕژابن. خوێنێکی تا بڵێی بەرز و گرانبەهان، ئاخر لە پشتی وانەوە کێشەیەکی تەمەن درێژبوونی هەیە. کێشەیەک کە سەدە داویەتە دەست سەدە، کێشەیەک کە پێویستی بە پشتیوانێکی وابوو قابیلی هەڵوەشاندنەوە و گۆڕان نەبێ، پێویستی بە بەڵگەیەک بوو هیچ کەس ڕەتی نەکاتەوە. ئەم بەڵگەنامە نەمرەیش لە کفر نەجم و بهوتدا یادداشت کرا، نووسراو بۆ تا هەتایە، زەمانی پێش نووسرانی نایەتەوە. هەموو ڕۆژێ پەیماننامەیەکی تازە یادداشت دەکرێ، لە سای سەری ئەو جێلانەوە دەنووسرێ کە بڕوایان بە گەف نییە. ئەوانەی وا شانازی بە ئەنجامدانی گوناهانەوە دەکەن و خۆیانی پێوە بادەدەن. ئەو کەسانەی کە ڕاهاتوون لەسەر خۆ بەزلزانین و ئیستغلال کردنی خەڵکی. ئەو کەسانەی تاقەتیان نییە ببینن باڵای ڕاست ڕاگیراوە یاخود سەرێ بەرز وەستاوە، ئەوانەی وا دەیان سەدساڵە چاویان لەسەر بینینی خەڵکانی پرنۆشبەر و دەست بە ئەژنۆ ڕاهاتووە. بەڕاستی ئەم دڵۆپە پاکیزانەی ئەو خوێنە گرانبایانە ڕۆژێک دەبێتە گڕێکی پیرۆز و شت دەسووتێنێ. دەگۆڕێت بۆ ڕووناکیەکی ئاسمانی و ڕێگە ڕۆشن دەکاتەوە. بە ئیزنی خوا تا هەتایە ئەو بڵێسە دەگرێ و ناکوژێتەوە. ئەو ڕووناکیەش تا ماوە خامۆش نابێ مادام لە نووری خواوەیە. خوایە سوپاس و ستایش بۆ دەرگای تۆ. خودا سوپاس و ستایش بۆ دەرگای تۆ. خوایە ئاگری پیرۆزت کە بە خۆت داتگیرساندووە زیادی بکە، ڕۆشنایی ئاسمانیت کە بۆ ئێمەت دەرخستووە زیادی بکە. سەربەرزیش تەنها بۆ خودا و پێغەمبەر و گرۆی باوەڕدارەکانە. ئەو یەک دوو بڕگەیەم خوێندەوە کە بەر لە ساڵێک و زیاتر نووسرابوون. پاشان بە خۆمدا چوومەوە و لە خۆم پرسی، ئایا چ هێزێ تر هەیە لە هێزی وشە بترازێ؟ لەو سەردەمە تاریک و ترسناکەدا ئاوا توانای بڕینی پەردەی داهاتووی هەبێت و زۆر بە ئاسانی لەمپەر و دڕکی سەر ڕێگەی تێپەڕێنێ و ئەو واقیعە بینراوە لە تۆماری نەمریدا یادداشت بکا. هەمدیس بە خۆمدا چوومەوە و لە خۆم پرسی نهێنی ئەم هێزی وشە لە چیدایە؟ بێگومان ڕازی سەرسوڕهێن نە لە نێو وشەی جوانایە و نە لە دووتۆی ئاوازی دێڕەکاندایە، بەڵکو بڕوای نووسەرەکەی بە واتای وشە و پشت واتای وشەکانی هەڵگری ئەو ڕازە سەیرەن. نهێنی ئەم هێزی وشە لەو بڕیارە یەکجارییەی نووسەرەکەیدا پەنهانە، کە داوایەتی بۆ گۆڕینی وشەی نووسراو بۆ جووڵەی زیندوو و لڤین هەروا گۆڕینی واتای ڕووت بۆ واقعی هەستپێکراو. ئا لەمەدا نهێنیی وشە پەنهانە و هەروەها لە شتێ تردا، لە هەڵێنجانی وشەدا لە ویژدانی گەلانەوە و لە هەست و خوستی مرۆ و لە هاواری ئینسانەوە و لە خوێنی ئازادیخوازە ئازا و هەوڵدەرەکانەوە. بەڕاستی هەموو وشەیەک وەختێ لە دەرگای دڵ دەدا نکارێ بیبووزێنێت و کۆی کاتەوە و پاڵی بنێ. ئەوە تەنها ئەو وشانەن خوێن لە باڵایان دەچۆڕێ چون لە دڵی مرۆڤێکی زیندوو دەخۆن. بەڕاستی هەموو وشەیەک وەختێ لە دەرگای دڵ دەدا نەکارێ بیبوزێنێت و کۆی کاتەوە و پاڵی بنێ. ئەوە تەنها ئەو وشانەن خوێن لە باڵایان دەچۆڕێ چون لە دڵی مرۆڤێکی زیندوو دەخۆن. هەر وشەیەک بە زیندوویی مابێتەوە لەسەر دڵی بنیادەمێ لەوەڕیوە. وەلێ ئەو وشانەی کەوا لە زارا لەدایک بوون و زمان تۆڕیانی هەڵداوە، بەو چاوگە خواوەندییە زیندووەوە نەبەسراون، بێگومان هەر بە مردوویی لەدایک بوون و یەک بستی مرۆڤایەتییان وەپێش نەبردووە. ئاخر کەسێ بە کوڕی خۆی نەزانیون چون بە مردوویی پەیدا بوون، هیچ کەسیش مردوو بە کوڕی خۆی نازانێ. قەڵەمبەدەستان دەتوانن زۆر شت بکەن، لێ بە مەرجێ، خۆیان بمرن تا بیریان زیندوو بمێنێ. بیر و بۆچوونیان لە خوێن و لە گۆشتی خۆیان تێر بکەن. ئەوە بڵێن کەوا بە هەقی دەزانن، خوێنیان بکەنە قوربانی وشەی ڕاستی. بێگومان بیر و بۆچوون و وشەکانمان جەستە گەلێکی بێ گیانن تا ئەو کاتەی لە پێناویاندا گیان دەدەین یان بە خوێنمان ئاویان دەدەین ئیتر ئەو وەخت دەگۆڕێن بۆ کائینێکی زیندوو لە نێو زیندوواندا دەژین. بۆ ئەوانەی لە پشت مێزەکانیانەوە دادەنیشن مێشک و ئاوەزیان دەگوشن تا وشەیەکی ناوازە هەڵدەبژێرن یان دەربڕینێکی جوان و خەیاڵێکی بەهاتوبات دەردەبڕن. ئامۆژگاریان دەکەم و پێیان دەڵێم پێویست ناکات خۆتان هێندە ماندوو بکەن. بەڕاستی ڕووناکبوونەوەی ماڵی ڕوح و گەشینەوەی دڵ و دەروون بە ئاگری بەرز و پیرۆز، ئاوری ئیمان بە بیر و بۆچوونی خۆت، تاقە هۆکاری ژیانە، ژیانی وشە و دەربڕین. دوای ئەوە چی؟ ئینجا دەبێت ئەوەش بڵێم ئەوەی توانای کردنی کارێکی هەیە نابێ پاڵی لێداتەوە و دڵی خۆی بەوە خۆش بکات لە ڕێگەی دەربڕینەوە ئەرکەکەی خۆی بەجێ دێنێت. ئەمیش شتێکە حەز دەکەم وریایی بدەم بە خەڵکی لە هەمبەریا، دوای ئەوەی لە باسی بڕوا بە هێزی وشە و بەرهەمی لەبەرچاوی لە ژیانی ئەم دونیایەدا بوومەوە. بەڕاستی زۆرێک لە جاران قسەی یەکلاکەرەوە و گوتەی ئەو هۆزانڤانەیە وا دەبێژێ، السیف اصدق ابناء من الکتب فی حدة الحین بین الجد واللعب. بە کورتی شیر گرنگترە لە کتێبان. ئەو جیاکەرەوەی نێوانی ڕاستی و گاڵتەبازاڕییە. هەروەها لە زۆر باراندا ئەگەر هەر کاوێژ بکەین و قسەی زلزل فڕێ بدەین، بێ ئەوەی بەردێ لە جێی خۆی بجووڵێنین، دەبێتە جۆرێک لە پووچی و بێهوودەیی. لەم بارەدا وشەکان دەبنە مایەی لەبەینبردنی ئەو وزە شاراوەی وا هەمانە، نەک بەرهەمهێنانی وزە. پاشانێکی ئەوە تەنها ژمارەیەکی زۆر کەمن لە نووسەرانی بەهرەمەند کە دەتوانن وشە بگۆڕن بۆ وزە، لێ یاسای گشتی ئەوەیە خەڵکی کار بکەن و بە کار چییان دەوێت بەدی بێنن. وشەیش لە خۆیدا هەرچەندیش دڵسۆزانە و بوێرانە بێت ناتوانێ هیچ کارێ بکا بەر لەوەی ببێتە جووڵە یان بچێتە ناو ناخی مرۆڤێکەوە و لە شێوەی ئەودا دەرکەوێ. خەڵک ئەو وشە زیندووانەن کە بەو پەڕی واتای وشە مانای خۆیان دەگەیەنن. جوداوازی بنچینەیی نێوان ئیمانی ئایینی و فەلسەفەکانیش ئەوەیە، بڕوا وشەیەکی زیندووی ناو هەناوی مرۆڤێکە و لەوێدا کاری خۆی دەکات. مرۆڤێکیش لە پێناوی چەسپاندنیدا کار دەکات. لێ فەلسەفە وشەیەکی بێگیانی مردووی خاڵێ لە گۆشت و خوێن، تەنها لە ئاوەزدا دەژی و تا هەتایە هەر لەوێدا بێ جوڵە و بە ساردی دەمێنێتەوە. هەر ئەمەیشە وای کردووە بڕوای دینی ببێتە شوێن پێهەڵگر و مرۆڤایەتی دوای کەوێ. لە ڕێگەی دوور و درێژی پڕ لە هەورازی ژیانا، جارێ بەرەو دامەنی بەرزی هەڵکشێ و جارێ بەرەو نزمی و نەورایی بکشێ و بە ناو دەیان توونی بابای پڕ لە مەترسیدا بڕوا و ڕزگاری بێ و بژێتەوە و بەرز بێتەوە و باوەڕی بە پەیامەکەی پتەوتر بێ. چون پەیامێکە لە بنی ویژدانەوە هەڵدەقوڵێ و ناخی پێ دادەگیرسێت. ناخی پێ دادەگیرسێت و هەستی پێ ڕۆشەن دەبێتۆ. بە دڵنیایی هەر دەبێ ئیمان و باوەڕێک هەبێ. هێزی وشەش سەرچاوە گرتووە لەوەی بە کردەوە وەرگێڕانی بڕوایەکە. باوەڕیش خەڵکی بە ژینی خۆیان تێراوی دەکەن و خۆراکی گیانی دەدەنێ، ئەویش ژیانیان پێ دەدا. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات.